بسم الله الرحمن الرحیم. کتێبخانەی دەنجی ڕۆشنایی، ئازاری مسلمانان لە جیهاندا، نووسینی زانا قەرەداغی. ناسنامەی کتێب، ناوی کتێب ئازاری مسلمانان لە جیهاندا، نووسینی زانا قەرەداغی. بەرهەمی گروپی نما ژمارە 4. نەخشاندنی بەرگ بەهمەن عومەر. نەخشاندنی ناوەکە ناوەندی ڕێنوێن. نۆبەی چاپ دووەم، ساڵی چاپ 1438 کۆچی بەرامبەر بە 2017 میلادی. تیراژ 3000 دانە. لە بەڕێوەبەرایەتی گشتی کتێبخانە گشتیەکان ژمارەی سپاردنی 1192 ساڵی 2017 پێدراوە. مافی لە چاپدانی پارێزراوە. کۆی ژمارەی لاپەڕا 209. خوێندنەوەی هێمن گەردی. کارە دەنجەکان هاوکار محەممەد حەسەن. گروپی نما بۆ چاپکردنی کتێب و بەخشینی بەدیاری. بەخشینێکی کەم پاداشتێکی نەبڕاوە. ئەم گروپە لە ئێستا لە تۆڕی کۆمەڵاتی فەیسبوک 60 ئەندامی هەیە کە هەر ئەندامێک دەبێت 4 مانگ جارێک بڕی لانی کەم 25,000 بدات ئەگەر لە کوردستان بوو. بۆ کەسانەی لە دەرەوەی کوردستانن دەبێت لانی کەم 4 مانگ جارێک بڕی $50 بدات تا کۆ بکرێتەوە و کتێبی بێچاپ بکرێت و بە دیاری ببەخشرێت. هەموو کەسێک دەتوانێت ئەو پاداشتە نەبڕاوەیە بەدەست بهێنێت. بەخشینێکی کەم پاداشتێکی نەبڕاوە. نوێنەرمان لە هەولێر، سلێمانی، هەڵەبجە، کۆیە، ڕانیە، قەڵاتزێ، کەلار، دەربەندینخان هەیە. تکایە بۆ هاوکاریکردن پەیوەندی بکەن بەم ژمارانەوە: 0750 324 0180 0770 148 62 63. بەرهەمی پێنجەمان بۆ 1/4 2017 ئامادەیە. چاوەڕێی هیممەتی خێرخوازانین. خوێنەری بەڕێز، ئەم تەڕاکە بە کۆتا هات. پێشەچی کاتێ سەیری جیهانی ئیسلامی دەکەین، با گژنەتەوە و ڕنگ و دەنگ لە تەواوی خاکی و گشت وڵاتانیەوە دەبینین تەواوی مسلمانانی ئەم جیهانە فراوانە کەوتونەتە ژێرباری ژێردەستەی دوژمنیان و با تەواوی هۆکارەکانی بەگژدا چوونەوە و لە ناوبردنیان هەوڵ دەدرێت. مسلمانان بۆ چەندین سەدە بوون بە هۆکاری بەختەوەری و سەرفرازی میلەتانی تری دنیا. ئەی مەگەر مسلمانان چرای شارستانیەتیان نەگەیاندا ئەندەلوس و غەرناتە و ڕێی؟ ئەی مەگەر مسلمانان ئیمپراتۆریەتە ستەمکارەکانی فارس و ڕۆمیان نەڕووخاند و تەواوی گەلانی دنیایان لە ستەمی ئەوان ڕزگار نەکرد؟ ئەی مەگەر ئیسلام نەبوو بەرنامە و یاسا ڕێژی کرد بۆ هەڵوەشاندنەوەی یاسای کۆیلەداری و ئازادکردنی مرۆڤەکان لەو بەند و باوی کۆیلەیی کە وەک ئاژەڵ سەیر دەکران؟ ئەی مەگەر ئیسلام نەبوو ئافرەتی لە زیندە بەچاڵکردن ڕزگار کرد و لە ماف و ئەرچی خواپەرستیدا بەرامبەر بە پیا و ڕایگرت؟ ئەی مەگەر ئیسلام سەلاحەددینی ئەیوبی پێنەگەیاند کاتێ سەر دەکەوێ بەسەر خاچ دروشمەکاندا و قودسی پیرۆزیان لێوەردەگرێتەوە و هەموو خەڵکەکەی واتە مەسیحیەکان ئازاد دەکات و دایانێرێتەوە بۆ ئەوروپا؟ واتە مەسیحیەکان ئازاد دەکات و لە کاتێکدا ئەوان کاتێ هاتن هەزارەها مسلمانیان کوشت و بڕ کردبوو؟ هەر بۆیە بە درێژایی ئەو سەدانەی کە ئیسلام فەرمانڕەوایی کردووە مرۆڤایەتی لە ئارامیدا بووە. کەچی ئێستاش دوای ئەو مێژوە زێڕینە نەوەکانیان لە دوای سەرزەوی وڵاتانی تایبەت بە خۆیان کەوتونەتە ژێر چەوسانەوە و لە ناوبردن و وێرانبوونی وڵات و خاک و ئاویانەوە. هەریەک لە ئێمەی مسلمانان ئەوە دەزانین کە برایانی مسلمانمان لە تەواوی دنیادا لە ئازاردان، بەڵام بۆ زانینی کێشە و کەم و کوڕی و ژمارەی مسلمانان لەو وڵاتانەدا کە دەچەوسێنرێنەوە تەنها کتێبی ئازاری مسلمانان لە جیهاندا کە برای بەڕێزمان کاک زانا قەرەداغی ئامادەی کردووە و ماندووبوونێکی زۆری لەگەڵدا کێشاوە بەسە بۆ ڕوونکردنەوەیان. من ئەو کات کاک زانام ناسی لە بەشی ڕۆژنامەگەری بزوتنەوەی ئیسلامی بووم. ئێستاش زیاتر دڵخۆشم کاتێ لە تۆڕی ئینتەرنێتدا و
لە ڕۆژنامەی باسکدا ناو نووسینە بە پێزەکانی دەبینم. جارێکی تر دەستخۆشی لە کاکزانا قەرەداغی دەکەم و داواکاریشم لە خوێنەران بە چاوی گرنگی پێدانەوە لە بابەتەکەی بڕوانن و ئاخ و حەسرەتێک بۆ دنیای مسلمانان هەڵبچێشن. ئەحمەد ڕەنجیار، ئابی 2013 هەڵەبجەی شەهید. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. ئاسیا، ئازاری مسلمانان لە تاجیکستان، لاپەڕا 8. وڵاتی ئیمامی تیرموذی محەدیثی گەورە. تاجیکستان یەکێکە لە وڵاتەکانی ئاسیای ناوەندوو بەم وڵاتانە دەورە دراوە. لە ڕۆژهەڵاتەوە تورکمانستانی ڕۆژهەڵات، لە باکوورەوە قیرغستان، لە باکوور و باکووری خۆر ئاواوە ئۆزباکستان. ئۆزباکستان پێشتر بەشێک بووە لە خاچی تاجیکستان، بەڵام دواتر لێی جیاکرایەوە لە باشوورەوە ئەفغانستان. زمان تاجیکی و ڕووسی. ڕووبەری خاکەکەی 143,100 کیلۆمەتر چوارگۆشە. ژمارەی دانیشتوانی 7,163,500 کەسە. پایتەخت دووشەنبە لە سەردەمی داگیرکاری ڕووس ناونرابوو ستالین ئاباد. دراو سمۆنی تاجیکی. ڕەگەزەکانی تاجیکستان: تاجیکی 179.9، ئۆزبەکی 115.3، قیرغیز 101.1، ڕووسی 101.5. ئاین مسلمان 190، مەسیحی و ئەرسەدۆکسی 103، ئاینی تر 107. سربەخۆیی لە ساڵی 1991 سربەخۆیی خۆی لە یەکێتی سۆڤیەت وەرگرت. ئیسلام و تاجیکستان. تاجیکستان وەکو وڵاتەکانی تر ئەمیش فتوحاتی ئیسلامی گرتیەوە. دوای فەتحی خۆراسان سوپای مسلمانان بەرەو دەریای جەیحۆن ڕۆیشتن. لەوێشەوە دۆڵی فەرغانە فەتح کرا. بەسەرکردایەتی قوتەیبەی کوڕی موسلیم سوپای مسلمانان لەسەر فتوحات بەردەوام بوو تا گەشتنە شاری کەشغەر لە نزیک وڵاتی چین. لە سەردەمی ئومەویەکان و عەباسیەکان و دوای ئەوان سامانیەکان و دواتر لە سەردەمی غەزنەویەکان ئاینی پیرۆز ئیسلام گەیشتە وڵاتی هین. بەتایبەت لە سەردەمی سوڵتان مەحموودی غەزنەوی ئاینی ئیسلام گەشێکی بەرچاوی بەخۆیەوە بینی. دوای ئەمان سەلجوقیەکان هاتن. دواتر مەغۆلەکان هاتنە سەرحوکم کاتێک سەلجوقیەکان تەواو لاواز بوون. کاتێک مەغۆڵەکان لاواز بوون، ڕووسەکان چاویان بڕووبیە خاچی مسلمانان و زۆر هەوڵی داگیرکردنی ئەو ناوچانیان دەدا. تایبەت لە ساڵی 1869 لە ساڵی 1970 دەستیان گرت بەسەر تاجیکستان و ساڵی 1922 خرا سەر یەکێتی سۆڤیەت. لە کۆتایی ساڵی 1990 گەلی مسلمانی تاجیک دژی ڕووسەکان ڕاپەڕین و خاکەکەیان لە دەستی داگیرکەران ڕزگار کرد. لە ساڵی 1991 سربەخۆیی خۆی وەرگرت لە یەکێتی سۆڤیەت. ئاواتی گەڕانەوەی ئاینی ئیسلام، هەرچەندە تاجیکستان بۆ ماوەی 70 ساڵ بوو بە بەشێک لە یەکێتی سۆڤیەت، بەڵام خەڵکی مسلمانی ئەو وڵاتە توانوبیان پارێزگاری لە شوناسی ئیسلامی خۆیان بکەن و هەرکە تارمایی شوعیەت نەما و یەکێتی سۆڤیەت هەڵوەشایەوە و ئیتر خۆری ئیسلام سەری بە هەموو قوشبنێکی وڵاتی ئیسلام خوازی تاجیکستان داکرد. بەڵام پاشماوەی شوعیەکان توانیان سەرۆکایەتی وڵات بگرنەوە دەست کە ئەمە کێشەی هەموو وڵاتە ئیسلامیەکانە کە مینێکی بێدین حکمی زۆرینێکی مسلمان دەکەن. لە ساڵی 1991 ڕەحمان نیبیف بوو بە سەرۆکی وڵات کە کەسێکی شوعی بوو، سەر بەڕەوتی برجێنب بوو کە ڕووسیەکی زۆر توندڕەو بوو. لە ساڵی 1992 شەڕ لە نێوان گەل و دەسەڵاتدا دەستی پێکرد. گەل داوای گەڕانەوەی ئاینی پیرۆزی ئیسلامیان ئەکرد بۆ سەرشانۆی دەسەڵات. لایەنە بەرهەڵستکارەکان توانیان حکومەت ناچار بکەن بە پێکەنانی حکومەتێکی ئیتیلافی هەشت وەزارەت بۆ بەرەی بەرهەڵستکار بێت. بەڵام لایەنی شوعی کە کەمینەیەک بوون و بە فیتی ڕووسەکان ئیشیان دەکرد. ڕازی نەبوون بە دروستکردنی حکومەت و جارێکی تر شەڕ لە نێوان بەرای ئیسلام خواز و حکومەت دروست بوویەوە. سەرۆکی وڵات ناچار بوو کە دەست لە کار بچێشێتەوە و لە مۆسکۆ دابینیشێت. ڕووسەکان بۆ یارمەتی شوعیەکان جارێکی تر بە زەبری هێز ڕوبەڕووی خەڵکی ئیسلام خوازی تاجیکی بوونەوە،
علی ڕەحمانۆڤی هاوکاری نزیکی سەرۆکی پێشویان کرد بە سەرۆکی وڵات و بە هەزارەها کەسیان شەهید کرد و وڵاتیان وێران کرد. بەهۆی ئەو شەڕا ماڵوێرانکەرەوە مسلمانەکان تووشی کوشتن و بڕین هاتن بە جۆرێک. یەکەم 1 ملیۆن کەسیان ئاوارە بوو. دووەم 100,000 لە مسلمانەکان کوژرا. سێم زیاتر لە 300,000 کەس بریندار کرا. چارەم بە سەدەها سەرکردەی ئیسلامی خرانە بەندینخانەوە. دواتر حکومەت پێکێندرا دەستورێک کە بەخواستی خەڵکی ئیسلام خوازی تاجیکی نەبوو دانرا. هەرچەندە شۆیەکان بۆ ماوەیەکی دوور و درێژ حکمی تاجیکستانیان بەدەستەوە بوو. زۆر هەوڵیان داوە بێدینی و بیری شوعی و خراپەکاری بڵاو بکەنەوە و گەلی مسلمانی تاجیک لە ناو گەلی ڕووسیدا بتوێننەوە و ئەو ماوە دوور و درێژە توانی بویان ئەو نەوە تازە پێگەیشتوانە لە ڕێگەی خوێندنەوە والێ بکەن کە وێنەی ئیسلامیان لا ناشرین بکەن، ئاینی ئیسلام بە دواکەوت و ئیرهاب و خوڕافیات بزانن. زۆرێک لە لاوانی تاجیک گویان لێ هاتبوو کە هیچ شتێکیان دەربارەی ئاینی ئیسلام نەدەزانی، تەنها بەناو دەیانزانی ئیسلام هەیە، بەڵام لێیان شێوێنرا بوو ئاینی ئیسلامیان لە چەند شتێکی زۆر سادەدا دەبینی. زۆر ئاسایی بوو لەلایەن گۆشتی بەراز بخۆن و ئارەق بخۆنەوە، تێکەڵ بن لەگەڵ ئافرەتاندا. جگەلەوەی هەڵمەتێکی گشتگیر هەبوو بۆ بەگاورکردنی ئەم گەلە مسلمانە. بە سەدەها ڕێکخراو ئیشیان دەکرد تا بتوانن ئەم گەلە مسلمانە لە ئاینی پیرۆزی ئیسلام دوور بخەنەوە. بزوتنەوەی ئیسلامی لە تاجیکستان. ئەو بزوتنەوەیە لە ساڵی 1978 دامەزراوە بە دەستپێشخەری عەبدوڵڵا نووری و دواتر باڵێکی سیاسی بە ناوی بزوتنەوەی ڕاپەڕینی ئیسلامی لە ساڵی 1993 دادەمەزرێت بە سەرۆکایەتی محەممەد شەریف هیممەت. ئەو دوو پارتە ئیسلامیە جگەل لە جیهادکردن بۆ جێڕانەوەی ئاینی پیرۆزی ئیسلام بۆ وڵات، خەریکی کاری بانگەوازی ئیسلامی و دروستکردنی مزگەوت و خزمەتکردنی خەڵکی ستەمدیدەی تاجیکستان بوون و توانیویانە بە شێوەیەکی زۆر باش گەشە بەڕابوونی ئیسلامی بدەن و خەڵکی تاجیکستان لە ئاینەکەیان شارەزا بکەن. سەرچاوەکانی ئەو بەشە سایتی مفەکر ئیسلام، سایتی قسە ئیسلام، ویکیپیدیا، ئەتڵەسی هەرێمی کوردستانی عێراق و جیهان. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. ئازاری مسلمانان لە دۆڵی سوات. لاپەڕا چاردا. دۆڵی سوات ویلایەتێکە ئەکەوێتە باکووری خۆرئاوای پاکستان. پایتەختی ئەم ویلایەتە سەید شەریف. ڕووبەری خاکەکەی 1772 کیلۆمەتر چوارگۆشەیە. ژمارەی دانیشتوانەکەی 22 ملیۆن کەسە. زمان پەشتۆن. ئاوڕێک لە مێژووی دۆڵی سوات. سوات بەشێکە لە پاکستان و مێژویان هاوبەشە. هەر ڕووداوێک بەسەر پاکستان داهات بێت ئەوە سوات لێ بێبەش نەبووە. دۆڵی سوات هەر یەکە لە فارسەکان و ئەسکەندەری مەقدۆنی و هەندێک لە هۆزەکانی ئاسیای ناوەند بۆ ماوەیەک حکومڕانیان کردووە. گەیشتنی ئاینی ئیسلام بە دۆڵی سوات. کاتێک مسلمانەکان لە دەریای عەرەب پەڕینەوە و هەرێمی سەندیان فەتح کرد لە ساڵی 711 میلادی، نۆتوسەی کۆچی ئاینی ئیسلامیان بڵاو کردەوە لەو ناوچەیەدا. لە ساڵی 1000 میلادی 391 کۆچی تورکا مسلمانەکان لە ئێرانەوە هاتن و باکووری پاکستانیان فەتح کرد. لە سەردەمی سوڵتان مەحموودی غەزنەویدا ناوچەی زیاتر فەتح کرا. لە هەندێک قۆناغدا هەموو هەرێمی سەند بەدەست مسلمانەکانەوە بوو. شاری لاهور کرا بە پایتەخت و بوو بە پێگەیەکی بەهێزی ڕۆشنبیری ئیسلامی. لە ساڵی 603 کۆچی بەرامبەر بە 1206 میلادی ئیمپراتۆریەتێکی بەهێزی ئیسلامی دامەزرا کە زۆربەی ناوچەکانی باکووری هیندستان لە ژێر فەرمانڕەواتی ئەم ئیمپراتۆریەتەدا بوو هەتا ساڵی 933 کۆچی بەرامبەر بە 1526 میلادی لەم مێژووە بەدواوە بابل لە ئەسڵدا بەبرە واتە بەوری بەیان کە وەکو پڵنگە دەرکەوت کە حاکمێکی مسلمان بوو لە مەغۆلەکان بوو. هەستا بە فەتحکردنی پاکستان و باکووری ناوەندی هیند و بەنگلادیشی هەموو یەخست و
شێوە زمانێکی هاوبەشی بۆ سەرجەم ناوچەکەدانا کە ئەو زمانە نوێیە لە ژێر کاریگەری زمانی هیندی و فارسیدا بوو. ئەو زمانە تازەیە بە دووریە بەناوبانگ بوو. سەردەمی داگیرکاری بەریتانی لە ساڵی 1740 میلادی ئیمپەراتۆریەتی مەغۆڵ بەرەو لاوازی و لێک هەڵوەشانەوە چوو. کۆمپانیای هیندی ڕۆژهەڵات ئیستیعماری بەریتانی بەناوی ئەو کۆمپانیاوە هاتە وڵاتی هیندستان و کەوتە دیڕاسەکردنی ڕۆژهەڵات ناسیانەی خۆی کە بوو بە سەرەتای لەشکرێکی داگیرکردنی سەربازی. لە ڕێگەی باڵی سەربازیەوە زنجیرەیەک شەڕی بەرپا کرد لە بنجاب و سند لە چلەکانی سەدەی 19ەمەوە توانی ئەو ناوچانە بخاتە ژێڕکێفی دەسەڵاتەکەیەوە ناوچەکانی خۆی فراوان بکات. لە ساڵی 1858 حکومەتی بەریتانیا دەستی کرد بەسەر هەموو ئەو ناوچانەی لە ژێر دەسەڵاتی کۆمپانیای هیندی ڕۆژهەڵاتدا بوو. لەو بەروارە بەدواوە هەموو ئەو ناوچانە بە زەویە هیندیە بەریتانیەکان ناسرا. بەریتانیەکان لە هەر ناوچەیەک بە جۆرێک دەسەڵاتیان هەبوو. هەندێک ناوچە ڕاستەوخۆی ئەیان برد بەڕێوە و لە هەندێک ناوچەش بە ناڕاستەوخۆیی و هەندێک ناوچەی کەم بەدەست موسڵمانەکانەوە بوو. ناوچەی دۆڵی سواد لەو سەردەمی دەسەڵاتی بەریتانیەکاندا لە ژێر تاجی مەلیکی بەریتانیادا بوو. بەریتانیا هەستا بە دروستکردنی قوتابخانە و پەیمانگا بە مەبەستی فێرکردنی لاوانی ئەو ناوچەیە با کللتور و ڕۆشنبیری خۆر ئاوا و هەموو هەوڵێکی بۆ ئەو بوو نەتەوەیەک بە فکری ڕۆژ ئاوا پێبگێنێت. هیندۆسەکانیشی هێنا بووە ناوچەکە و زۆربەی بەڕێوەبەرایەتی و یەکە ئیداریەکان بەدەست هیندۆسەکانەوە بوو. بەڵام موسڵمانانی ئەو ناوچەیە ئەو زوڵمیان لا قبول نەبوو. دەستیان کرد بە جیهاد دژ بەو داگیرکاریە کە ئەیانویست خاک و ئیمانی موسڵمانان داگیر بکەن و ئاین و ڕەوشت لە بیرخەڵکی ئەو ناوچە ببەنەوە. بە خۆڕاگری و جیهادی موسڵمانان توانیان بەریتانیەکان ناچار بکەن کە دۆڵی سوات ببێت بە ئەمارەتێکی سربەخۆ. دۆڵی سوات لە سەردەمی جەنجی داگیرکاری ئەمریکا بەهۆی نزیکی و هاوسنووری و هاوزمانی و هاونەتەوەی و هاو ئاینیەوە گەلی پاکستان و ئەفغانستان زۆر نزیکن لە یەکەوە بە جۆرێک خێڵە هاوسنوورەکان لە ناخۆشیەکانی یەکتردا هاوبەشی یەکتر دەکەن. هەرچەندە لە ساڵی 1995 کاتێک سۆفی محەممەد خان سەرکردەی بزوتنەوەی تەطبیق و شەریعەت المحەممەدیە بڕیاری جێبەجێکردنی دەستوری ئاینی ئیسلامیدا لە دۆڵی سوات لەلایەن حکومەتە بەکرێ گیراوەکەی پاکستانەوە کەوتە بەر هەڵمەتێکی چەکداری گەورە. کاتێک ئەمریکا لە دوای 11 سپتێمبەر بڕیاری جەنجیدا دژ بە تاڵیبان مسلمانانی دۆڵی سوات بە سەرکردایەتی مەولەوی سۆفی محەممەد زیاتر لە 10,000 چەکداری خۆبەخشی نرد بۆ هاوکاری تاڵیبان تا بجەنگن دژ بە ئەمریکا. بەڵام زۆربیان لە ڕێگادا بەر لەوەی بگەنە کابوڵ بەهۆی هێرشی فڕۆکەت جەنجەکانی ئەمریکاوە شەهید بوون و هەندێکیان بەدیلی کەوتنە دەست هێزەکانی ئەمریکا. لە ساڵی 2002 ناکۆچی نێوان حکومەت و مەولانا فەزڵوڵڵا و سەهر سۆفی محەممەد بەهۆی خواستی سەرکردەکانی دۆڵی سوات بۆ جێبەجێکردنی شەریعەتی ئیسلام و ڕێگری لەلایەن حکومەتی پاکستانەوە ئەم گرژی و ئاڵۆزیە درێژەی کێشە تا ساڵی 2007 حکومەتی پاکستان بە زەبری سوپا هێرشی کاولکارانەی کردە سەر دۆڵی سوات. لە ساڵی 2007 سوپای پاکستان هێرشی کردە سەر مزگەوتی لال لە ئیسلام ئاباد بە تۆمەتیەوەی کە ئەم مزگەوتە کەسی تونڕە و پەروەردە دەکات. لە مانگی تەموزی 2007 لە سەروبەندی هێرشی سەر ئەو مزگەوتە پەروێز مشەڕەف بڕیاریدا جارێکی تر سوپا بڵاو بکاتەوە لە دۆڵی سوات تا دەست بکاتەوە با کوشتن و بڕینی مسلمانان. بۆیە جارێکی تر شەڕ لەم ناوچەیە دەستی پێکردەوە و درێژەی کێشا تا نۆڤەمبەری 2007 هێرشی فڕۆکەت جەنجەکان زۆربەی گوندەکانی دۆڵی سواتی خاپوور کرد و بە هەزارەها کەس ناچار بوون ئەو ناوچەیە چۆڵ بکەن. لە ئایاری ساڵی 2008 چەکدارەکانی تاڵیبان کە فەزڵوڵڵا سەرپەرشتی دەکردن ڕێککەوتنامەیان لەگەڵ حکومەتی ئیسلاماباد مۆر کرد کە پێکات بوو لە 19 خاڵ، بەڵام حکومەت هیچ کام لەو خاڵانەی نەخستە بواری جێبەجێکردنەوە. لە مانگی حوزەیرانی 2008 حکومەتی ئیسلام ئاباد لەو ڕێککەوتنامەیە پەشیمان بوویەوە و جەنگ لە نێوان هەردوولا هەڵگیرسایەوە و
بە هاوکاری ئەمریکا بە سەدان زرێپۆش و چەکی قورس و فڕۆکەی جەنگی ڕەوانەی دۆڵی سوات کرد و دەستی کرد بە بۆردومانی کوێرانەی ئەو ناوچەیە و بەو هۆیەوە خەڵکی ئەو ناوچە تووشی ئاوارەبوون بوون. نزیکەی لە 160 خەڵکی ئاوارەبوون و بە هەزارەها خانووی هاوڵاتیانی ئەو ناوچەیە لەگەڵ زەویدا تەخت کران و 150 قوتابخانە بەهۆی بۆردومانی فڕۆکەکانی سوپای پاکستانەوە خاپور کرا. شەڕ بەردەوام بوو تا ساڵی 2009 نزیکەی 15,000 سەرباز ئەجەنگان دژ بە 4,000 مجاهید بە شێوەیەکی دڕندانە شەڕیان دەکرد و دەستیان لە کەس نەئەپاراست و جداوازیان نەدەکرد لە نێوان هاوڵاتی و مجاهیدا. مسلمانانی دۆڵی سوات تەنها تاوانێک کە هەیان بوو ئەیانەوێت کار بە یاسای ئیسلام بکرێت و بەس. لە 4 2009 سەرۆکوەزیرانی پاکستان ڕەزامەندین وان لەسەر جێبەجێکردنی یاسای ئیسلام لە دۆڵی سوات، بەڵام ئەو ڕێکەوتنامە وەکو ئەوانی تر تەنها لەسەر کاغەز بوو، خاڵەکانی نەچووە بواری جێبەجێکردنەوە. مسلمانان لە دۆڵی سوات سەر لە نوێ کەوتنەوە بەر شاڵاوی دڕندانەی حکومەتە ئەڵقە لە گوێکەی ئەمریکا و دۆڵی سوات داگیر کرایەوە و زۆربەی خەڵکەکەی ئاوارە بوون و ماڵ و حاڵیان وێران کرا. بە کورتی ئازاری مسلمانان لە دۆڵی سواتی پاکستان جداوازی هەیە لەگەڵ وڵاتانی تر کە ئازاری مسلمانان دەدەن و مافەکانیان پێشێل دەکەن، چونکە گەلی پاکستان زۆربیان مسلمانن، بەڵام گرفتی مسلمانان لە پاکستانەوەیە دەسەڵاتدارانی پاکستان بوونەتە ئەڵقە لە گوێی ئەمریکا و هەرچی فەرمانێک لە کۆشکی سپیەوە دەربچێت لە ئیسلام ئاباد زوو جێبەجێ دەکرێت. تەنها داوایەک کە مسلمانانی دۆڵی سوات هەیان بێت ئەوەیە کە ئەیانەوێت ئاینی پیرۆزی ئیسلام بکەنە بەرنامەی ژیانیان. ئەوەش سروشتی ترین مافە کەچی حکومەتە ئەڵقە لە گوێیەکەیان ئەو مافەیان پێڕەوا نابینێت و بە ناوی تیرۆرەوە کەوتۆتە قەتڵ و عامی ئەو گەلەستەمدیدا. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. ئازاری مسلمانان لە بۆرما میانمار لاپەڕاد 21. بۆرما ئەکەوێتە باشووری ڕۆژهەڵاتی کیشوەری ئاسیا و دەورە دراوە بەم وڵاتانە لە باکوورەوە چین و هیند و لە باشوورەوە تایلاند و لە ڕۆژهەڵاتیەوە چین و لاوس و تایلاند، لە ڕۆژ ئاواوە هیند و بەنگلادیش. ڕووبەری خاکەکەی 678,500 کیلۆمەتر. پایتەخت ڕانگۆن. ژمارەی دانیشتوان 50 ملیۆن کەسە. ژمارەی مسلمانان 10 ملیۆن کەسە. مسلمانان بە زۆری لە ناوچەی ئاراکان نیشتەجێن و لەوێ زۆرینا پێک دەهێنن بە ڕێژەی لە 170 دانیشتوان، بەڵام مسلمانان لەو ناوچەیە تووشی دەرکردن بوونەتەوە بە جۆرێک زیاتر لە 1 ملیۆن لە ناوچەی شەتات لە نزیک بەنگلادیش بە ئاوارەی ژیان بەسەر دەبن. 1.5 ملیۆنیان لە سعودیا ژین و نزیکەی 0.5 ملیۆنیان لە پاکستان دەژین و نزیکەی 350,000 کەس لە وڵاتەکانی ئیماراتی عەرەبی و مالیزیا و تایلاند بە ئاوارەی ژیان بەسەر دەبن. گەشتنی ئاینی ئیسلام بە بۆرما لە سەدەی حەوتەمی زاینی کاتێک بازرگانە مسلمانەکان تێکەڵیان دروست کرد بەهۆی بازرگانیەوە لەگەڵ خەڵکی بۆرما، ئیتر ئاینی پیرۆزی ئیسلام بڵاو بیەوە لە بۆرما. مسلمانەکان توانیان یەکەم دەوڵەتی ئیسلامی دروست بکەن لەسەر دەستی سەلمان شاه. لە ساڵی 1430 میلادی مسلمانەکان حکمی ئەو ناوچەیان کرد هەتا ساڵی 1784 میلادی. ئەو ماوەیە 48 پادشای مسلمان حکمی ناوچەی ئاراکانیان کرد. لە ساڵی 1784 میلادی بوزیەکان شەڕیان کرد لەگەڵ مسلمانەکاندا و دواتر دەوڵەتی بەریتانیا لە ساڵی 1824 میلادی بۆرمایان داگیر کرد. داگیرکاری بەریتانیا درێژەی کێشا تا ساڵی 1948 میلادی و سربەخۆیی گەڕایەوە بۆ بۆرما، بەڵام بەریتانیا و بۆرما ڕازی نەبوون ناوچەی ئاراکان سربەخۆ بێت. لە سایەی حکوومەتی عەسکەرتاریەت مسلمانانی ئاراکان بە جۆرەها شێوە تووشی ئازار و ناڕەحەتی و دەرکردن و سوتانی ماڵ و مڵک و کوشت و بڕین ئەبنەوە کە وێنەی لە مێژوودا کەمە، جگە لە سیاسەتی برسیەتی و هەژارکردن و بە زۆر دەرکردنیان لە وڵاتی خۆیان. ئەو سیاسەتانەی دژی مسلمانان پەیڕە و دەکرێت.
یەکەم ڕێگری لە زەواج کاتێک کچ و کوڕێک دەگەنە کاتی زەواج دەستگا حکمیەکانی بۆرما ئیجباری مسلمانەکان دەکەن کە ئەو کچ و کوڕە بۆ ماوەی 3 ڕۆژ یاخود هەفتەیەک بمێننەوە لە دەستگایەکی تایبەتی حکومەتدا. لەو ماوەدا سەیری گیانیان دەکەن بەڕووتی پاشان دەرزیەکی چیمیاییان لێ دەدەن کە ناهێڵێت منداڵیان ببێت و تووشی نەزۆکیان دەکات. جگەلەوەی نزیکەی 10 ساڵ زیاتر ڕێگری زەواجی نێوان مسلمانان دەکرێت. ئەوانەی بەنهێنی زەواج دەکەن ئەگەر پێیان بزانرێت ئەوەی ڕەگەزنامەی ئەو وڵاتیان لێ دەسێنرێتەوە و لە بۆرما دەردەکرێن. دووەم ئاوارەکردن بە زۆر دەرکردنی مسلمانانی ئاڕاکان لەسەر خاچی خۆیان. ئێستا زۆربەی لە وڵاتی دراوسێ ئەژین و لە ژیانێکی کولەمەرجیدا ئاژین لە نێوان بەنگلادیش و بۆرما بە ئاوارەیی و لە ژێرباری برسیەتی و نەبوونیدا ژیان بەسەر دەبەن. سێەم زۆرێک لە مسلمانان ئێستا لە بەندینخانەکان ژیان بەسەر دەبەن بە جۆرەها شێوە ئەشکەنجە و ئازاد دەدرێن. چارەم تاڵانکردن حکومەتی عەسکەر تاریەتی بۆرما زۆر جار ئەدات بەسەر گوندەکانی مسلماناندا و ماڵ و موڵکیان دەست بەسەر داگرێت و بە زۆر زەوتی ئەکات. پێنجەم ڕێگری خوێندن سیاسەتی بڵاوکردنەوەی نەخوێندەواری و تێکدانی خوێندنگە ئیسلامیەکان لەلایەن حکومەتی بۆرماوە و بە زۆر خوێندنی ئاینی بوذی و بە قوتابیە مسلمانەکان و ڕێگریکردن لە تەواوکردنی خوێندنی زانکۆ بۆ قوتابیە مسلمانەکان. هەر قوتابیەکی مسلمان بچێت بۆ دەرەوەی وڵات بۆ خوێندن و بگەڕێتەوە ئەوە دەستگیر دەکرێت و ئەیخەنە کوندی زیندانەوە. ئەم کردەوانە ناشیرینترین ڕووی پڕ لە ڕق و قینی حکومەتە بوزیەکەی بۆرمایە دشت بە مسلمانان پیادەی ئەکات تا نەخوێندەواری بڵاو ببێتەوە بەناو مسلمانانی ئاڕاکان. شەشەم سیاسەتی هەژارکردن حکومەتی بۆرما دەست دەگرێت بەسەر موڵک و ماڵێ مسلمانانی ئاڕاکان و لەسەر زەوی و ماڵ و حاڵی خۆیان دەریان دەکات تا بێدەست و بێدەسەڵاتیان بکات و نەتوانن ژیانێکی ئاسایی بژین وا لە مسلمانەکانەکات وەکو کۆی لە خزمەتی خەڵکی بکەن و حکومەت ئێوێ لە ڕێگەی هەژارکردنیانەوە بیان چەوسێنێتەوە. ئاوڕێک لە ڕیزبەندی ڕاگواستنی مسلمانان لە بۆرما. یەکەم لە مانگی نیسانی ساڵی 1967 حکومەتی بۆرما نزیکەی 2000 کەسی لە مسلمانەکان ڕاگواز بۆ جێگەیەکی نادیار کە تا ئێستا کەس هەواڵێکی نییە لەبارەیانەوە جگەلەوە نەیانهێشت هیچ شتێک لەگەڵ خۆیان برن. دووەم لە مانگی مارسی هەمان ساڵدا حکومەتی بوذی بۆرما هەندێک لە مسلمانی ئاڕاکانی دەرکرد لەسەر حاڵ و ماڵی خۆیان و ئاوارەی سنووری بەنگلادیشی کردن و حکومەتی بۆرما پروپاگەندەی ئەوەی بڵاو کردەوە گوایە ئەوانە پاکستانین. سێەم لە مانگی حوزەیرانی هەمان ساڵ حکومەتی بۆرما نزیکەی 13,000 مسلمانی دەرکرد لەسەر ماڵ و حاڵیان و نەیهێشت هیچ شتێک بەرن لەگەڵ خۆیان وە زۆربیان لە توینەتی و برسیەتیدا مردن و کەمێکیان گەیشتنە پاکستان. چارەم حکومەتی بوذی بۆرما لە ساڵی 1962دا ڕێگری چوونی حەجی کردووە لە مسلمانانی ئاڕاکان. پێنجەم لە ساڵی 1975 حکومەتی بۆرما هەستا بە ڕەشەکوژی مسلمان و ئەتکردنی ئافرەتەکانیان و دەستی گرت بەسەر ماڵ و موڵکیاندا و زۆربەی لاوانی مسلمانی خستە بەندینخانەوە و زۆرێکی تری لێ ئاوارە کردن. شەشەم پیسکردنی مزگەوت و شوێنە ئاینیەکان و سوتاندن و ڕووخانی مزگەوت و تاڵانکردنی ماڵ و موڵکی مسلمانەکان بۆ تەشتێکی ئاسایی و ڕۆژانە لێرە و لەوێ لە ناوچەی ئاڕاکان دەبینرێ. هەفتەم کوشتنی زانەکانیان حکومەتی بۆرما زۆرێک لە زانانی ئاینی سەرکردە ئیسلامیەکانی کوشت و زۆرێکی لێ خستوونەتە بەندینخانەوە. هەشتەم لە ڕۆژانی 8/6/2012 ڕۆژانی دواتر حکومەت هەستا بە کوشتن و قەتڵ و عامکردنی مسلمانان و لە ماوەیەکی کەمدا زیاتر لە 20,000 مسلمانی شەهید کرد و 300,000 مسلمانیشی لە ترسی قەتڵ و عامەکە هەڵهاتن بۆ وڵاتی بەنگلادیش و 500 کەسیش بریندار کران و زیاتر لە 20 گوندی مسلمانان سووتێنران و
1600 خان و لەگەڵ زەوی تەخت کرا و سەرۆکی بۆڕما زۆر بەڕاشکاوی لەسەر شاشەی تەلەڤیزیۆن وتی هەموو مسلمانانی ئەم وڵاتە لە نێو دەبم. ئەمانە هاوڵاتی ئێمە نین، بۆیە هەر وڵاتێک ئەیان گرێتە خۆی من دەریان دەکەم. یاسای پێدانی ڕەگەزنامە. حکوومەتی بوذی بۆڕما ساڵی 1948 یاسایەکی دەرکرد دانینا بە ڕەگەزنامەی مسلمانەکان، بەڵام دوای چەند ساڵێ حکوومەتی بوذی کەوتە بیانوگرتن و پڕوپاگەندەی ئەوەی بڵاو کردەوە کە گوایە دەستکاری یاساکات لە 14 تەمووزی 1981 ڕەشنووسی یاسایەکی تازەیان دەرکرد کە زۆر توند بوو بەرامبەر بە مسلمانەکان. لە ساڵی 1982 یاساکە دەرچوو کە هاوڵاتی بۆڕمایی بەم جۆرە پۆڵێنی کردبوو. یەکەم، هاوڵاتی پلەیەک ئەمانە بوون: کارینویەکان، شائینویەکان، بەهاییەکان، چینیەکان، کامینیەکان. دووەم، هاوڵاتی پلە دوو تێکەڵەی ئەو ڕەگەزانەی سەرەوە. سێەم، هاوڵاتی پلە سێ ئەم پلێ شمولی مسلمانەکان نەکات، حکومە دوا پێناسەی مسلمانەکان نەکات کە هاوڵاتی ڕەسەنی بۆڕمانین، بەڵکو وەختی خۆی لە کاتی داگیرکاری بەریتانیا هاتوون. ئەوەش بە گوێرەی قسەی سەرکردەکانی حکوومەت ئێستا مسلمانان لە بۆڕما بێ ناسنامەن و لە هەموو مافێک بێبەشن. حکومەت هەر کاتێک بیەوێت دەریان دەکات. حکومەت دواتر 4 جۆر ڕەگەزنامەی پێشنیار کرد. یەکەم، شوانکارە. دووەم، هاوڵاتی. سێەم، ناسنامە پێدراو. چارەم، بێ ناسنامە. کۆمەڵی یەکەم و دووهەم هەموو مافێکی سیاسی و ئابووری هەیە و بۆی هەیە بەشداری بکات لە ئیدارەی دەوڵەت. کۆمەڵەی سێەم ڕەگەزنامەی پێدراوە بە کۆمەڵێک مەرجی تەعجیزی. کۆمەڵەی چارەم بێ ناسنامەکان لە شوێنێکدا بێت دەستگیر دەکرێن و دواتر بۆ ماوەیەک ئەخرێنە سەر ئیشێک. ئەگەر ئیشی باشی پێکرا ئەوە کارتی ڕێگەپێدان وەرەگرێت و بە هاوڵاتی بێگانە ئەژمار دەکرێت. مسلمانەکان لەسەر خاچی خۆشیان وەکو هەتی و سەیر دەکرێن، لەسەر ماڵ و حاڵیان دەرەکرێن و ئەچەوسێنرێنەوە. هەر کاتێک بیانەوێت ئەیان کوژن و ئاوارەی وڵاتان نەکرێن و برسی و تین و بێماڵ و حاڵیان نەکەن. لە باتی نیشتیمانی خۆیان ئەبێت لە چادرگەی ژیان بەسەر بەرن. ئەو گرفتە گشتیانەی کە مسلمانەکان هەیانە. مسلمانەکان جگال لە کوشتن و بڕین و ئاوارەکردن ئەم گرفتانەی لای خوارەوەیان هەیە. یەکەم، خۆماڵیکردنی مزگەوت. دووەم، خۆماڵیکردنی ڕۆژنامە و گۆڤارە ڕۆژانە و هەفتانەیەکان. سێەم، ڕێگری لە بڵاوکردنەوەی کتێبی ئیسلامی. چارەم، ڕێگری لە دروستکردنی مزگەوت. پێنجەم، ڕێگری لە بانگدان جگەل لە مانجی ڕەمەزان. شەشەم، ڕێگری لە چوونە دەرەوەی مسلمانان بۆ دەرەوەی وڵات. هەفتەم، قەدەغەکردنی دامەزراندنی مسلمانەکان لە دەوامی حکومی. هەشتەم، دیاریکردنی چەند مزگەوتێک بۆ بۆنە و ئاهەنگەکان. سەرچاوە سایتە هەواڵیەکانی ئەلجەزیرە و ئەلعەرەبیە و ڕۆیتەرز، سایتی مفەکری ئیسلام، سایتی قسە ئیسلام. خوێنەری بەڕێز، ئەم تڕاکە بە کۆتا هات. ئازاری مسلمانان لە تورکیا. لاپەڕا 29. تورکیا یەکێکە لە وڵاتانەی ئەکەوێتە کیشوەری ئاسیاوە. پێگە و شوێنی جوگرافیای تورکیا زۆر گرنگە، چونکە هەردوو کیشوەری ئاسیا و ئەوروپا بەیەکەوە دەبەستێتەوە. تورکیا دەورە دراوە بەم وڵاتانە: لە ڕۆژهەڵاتەوە جۆرجیا، ئارمینیا، ئازەربایجان، ئێران. لە باشوورەوە دەریای ناوەڕاست، عێراق، سووریا. لە ڕێگەی ئاوەوە میسر، دەریای ئیجا، یۆنان. یۆنان و بولگاریا لە ڕۆژ ئاوا. لە باکوورەوە دەریای ڕەش. ڕووبەری خاکەکەی 780,562 کیلۆمەترە. لە سەدا 79 ئەکەوێتە کیشوەری ئاسیاوە، لە سەدا 21 ئەکەوێتە کیشوەری ئەوروپاوە. ژمارەی دانیشتوان 72 ملیۆن کەسە. زمان تورکی زمانی فەرمی دەوڵەتە، لە سەدا 77 بە تورکی قسە دەکەن. کورد بەشێک لە خاچی کوردستان دراوە بە تورکیا لەلایەن ئینگلیزەوە. کوردەکان نزیکەی 122 دانیشتوان پێک دێنن و بە زمانی
کوردی قسە دەکەن. لە دوای ڕوخانی خلافەتی عوثمانی تەنها بە زمانی تورکی قسەیان نەکرد چونکە زمانی کوردی قەدەغە بوو، بەڵام بە هاتنە پێشەوەی لایەنە ئیسلامیەکانی تورکیا ئێستا زمانی کوردی قەدەغە نییە، دراو لیرەی تورکی. تورکیا یەکێکە لەو وڵاتانەی کە زۆر بە سەختی بەرگری لە عەلمانیەت ئەکات. بە جۆرێک جوداوازی نێوان ئەوروپا و تورکیا لەوەدایە کە ئەوروپا تەنها دینی لە دەوڵەت جیا کردوتەوە، بەڵام تورکیا زۆر بە ڕاشکاوانە دژی هەموو مەبادیئە ئیسلامیەکان بوو. هەرچەندە تورکیا 400 سەرکردایەتی هەموو جیهانی ئیسلامیە کرد، بەڵام بەهۆی هاتنی کەمالیەکان بۆ سەرحوکم و ڕوخانی خلافەتی ئیسلامی ئیتر ئەو وڵاتە ئیسلام دۆست و ئیسلام خوازە کەوتە ژێر دەسەڵاتی کۆمەڵی ڕۆژئاوایی زادەی ماسۆنی دژاتی ئاینی پیرۆزی ئیسلامیان دەکرد و دینی ئیسلامیان لەسەر شانۆی دەسەڵات لابرد و هەوڵیاندا بەفووی دەمیان خۆری ئیسلام بکوژێننەوە. لە دوای ڕوخان و یەکەم هەوڵی مسلمانان لە ساڵی 1924 کە قەڵای خلافەت ڕوخا، یەکەم کەسێک هەوڵیدا عیزەت و شکۆمەندی خلافەت بجێڕێتەوە سەرکردەی کوردی مسلمان شێخ سەعیدی پیران بوو، ئەڵڵای گەورە لێی ڕازی بێت. بەڵام کەمالیەکان زۆر بە توندی ڕوبەرووی شێخ سەعید بوونەوە و شۆڕشەکەیان لەناو برد و شێخ سەعید و تەواوی سەرکردە و شۆڕش جێرانیان لە سێدارەدا. هەڵبەت لە تورکیا لە دوای خلافەت ئەوە یەکەم چەخماخەی شۆڕش بوو، بەڵام کەمالیەکان لە یەکەم ڕۆژی هاتنە سەر حوکمیان سوپایان کردە پارێزەری دەوڵەتە عەلمانیەکان. هەر شۆڕشێ یاخود دەنگ و ڕەوتێک دەرکەوت بێت مەترسی بۆ دەوڵەتە عەلمانیەکان دروست کرد بێت، ئەوە سوپا دڕندانەکەی تورکیا زوو هاتۆتە سەرخەت و زۆر بە زووی هەوڵی لە ناوبردنی نارانی عەلمانیەتی داوە. هەوڵی دووەم بۆ دووەم جار مسلمانانی تورکیا خۆیان ڕێخست بۆ جێڕانەوەی شکۆمەندی بۆ ئاینی پیرۆزی ئیسلام. ئەو شەرەفەش بەر کورد کەوت و بۆ جاری دووهەم لەلایەن خواناسی گەورە بەدیع الزەمان سەعیدی نەورەسی عارف و زانا و خواناسی گەورەی کورد کە لە ساڵی 1925 هەوڵیدا جارێکی تر ئاینی ئیسلام بێتەوە سەر شانۆی دەسەڵات. بەڵام لەلایەن سوپا دڵڕەقەکەی کەمالیەکانەوە هەوڵی ئەویش لەبار برا و مامۆستایان بۆ ناوچەی بۆردۆ نەفی کرد. دواتر لەوێشەوە گواستیانەوە بۆ ناوچەی ئۆڤە هەتا ساڵی 1960 مایەوە. دوای وەفاتی لاشەی پیرۆزیان دەرهێنا و سەرنگومیان کرد، لاشەکەی هەتا ئێستا کەس نازانێ لەکوێیە. دوای 6 ساڵ لە ڕوخانی خلافەتی ئیسلامی واتە لە ساڵی 1930 سەرجەم قوتابخانە و خوێندنگە ئیسلامیەکان داخران کە ساڵانە بە هەزارەها خوێندکار و پێشنوێژ و مامۆستای ئاینی لەو قوتابخانانە دەرئەچوون. دوای 8 ساڵ لەسەر مەرگی کەمال ئەتاتورک و لە ساڵی 1938 توانرا هەندێک لە خوێندنگە ئیسلامیەکان بکرێنەوە، بەتایبەت لە ناوچە گوندنشینەکان کە تا ئەو کاتەش هەر پابەند بوون بە ئاینی پیرۆزی ئیسلامەوە. کەمال ئەتاتورک و دژایەتی ئاینی ئیسلام. لە دوای ڕوخانی خلافەتی ئیسلامی کەمال ئەتاتورک ئەو بڕیارانەیدا: یەکەم، پچڕانی هەموو پەیوەندیەکی ئیسلام بە تورکیاوە. دووەم، ڕەتکردنەوە و لە بناغە هەڵوەشاندنەوەی خلافەتی ئیسلامی. سێەم، دەرکردنی خەلیفە و ئەوانەی لێی نزیک بوون لە ناوخاچی تورکیا و دەستگرتن بەسەر ماڵ و مڵکیاندا. چارەم، دەرکردنی دەستورێکی مەدەنی لە بری دەستوری کۆنی تورکیا. پێنجەم، بەیانی دەرکردنی جیاکردنەوەی دین لە دەوڵەت لە ساڵی 1923 و لابردنی ئەو بڕگەی لە دەستور کە دەڵێت ئیسلام دینی دەوڵەتە. شەشەم، لە ساڵی 1924 وەزارەتی ئەوقافی هەڵوەشاندەوە و لە بری ئەو وەزارەتی مەعاریفی دانا. حەفتەم، لە ساڵی 1926 لە بری دەستوری ئیسلامی دەستوری سویسڕای دانا بۆ تورکیا. ڕۆژمێری کۆچی گۆڕی لە ساڵی 1342 گۆڕی بۆ ساڵی 1926 لە سەرانسەری تورکیا. هەشتەم، ساڵی 1933 هەموو خوێندنگە ئاینیەکانی هەڵوەشاندەوە و تەچیە و خانەقاکانیشی داخست. نۆیەم، جلی زانانی ئاینی گۆڕی و ناچاری کردن کە دوای دەوام جلی تر لەبەر بکەن. دەیەم،
سەرپۆشی قەدەغە کرد و شەبقەی بەناچاری کردە سەر پیاوان. 11 پۆشاچی حیجابی قەدەغە کرد و ئافرەتانی ناچار کرد بە لەبەرکردنی جلی سوفور و داوای ئازادی ئافرەتانیە کرد و دەستیە کرد بە کردنەوەی یانەی خواردنەوە و سەماکردن. 12 پرۆگرامی خوێندنی گۆڕی و زمانی تورکی و مێژووی کۆنی تورکیای هێنایەوە بۆ خوێندن و وشەی عەرەبی قەدەغە کرد. 13 بە هەموو شێوێک ڕووی تورکیایە کرد ئەوروپا و ئەویست تورکیا داببڕێت لە جیهانی ئیسلامی. 14 زۆرێک لە مزگەوتەکانی کرد بە کۆگای دەرمان و مۆزەخانە و بانگی قەدەغە کرد. 15 لە دوای مەرجی کەمال ئەتاتورک و قۆناغی کاری ئیسلامی. لە ساڵی 1947 حاڵەتی ئیسلامی لە تورکیا قۆناغێکی تری بڕی و دوو ڕێکخراو لەلایەن ئیسلام خوازانی تورکیاوە دروستکران کە بانگەشەیان دێلانی سەرەتایی ئیسلامیان نەکرد. ئەو دوو ڕێکخراوەش بە ناوی ڕێکخراوی ئیسلام و ڕێکخراوی پاچی بوو. لە ساڵی 1950 قۆناغی کاری ئیسلامی لە تورکیا هەنگاوی زیاترینە بە تایبەت لە سەردەمی عەدنان مەندەریس کە تا ساڵی 1960 لەسەر حکم مایەوە. عەدنان مەندەریس کەسێکی نیشتیمانی بوو، توانای پێکەوە ژیانی هەبوو لەگەڵ هەموو پارت و لایەنەکانی سەرگۆڕەپانی تورکیا. بۆیە ئیسلام خوازانی تورکیا سوودیان لەو دەرفەتە وەرگرت و هەنگاوی باشیان ناوتوانیان پەیمانگە و خوێندنگەی ئیسلامی زیاتر بکەنەوە و مامۆستا و وتارخوێنی زیاتر پێ بگێنن. بەڵام سوپای تورکیا چاوی بە گەشەسەندنی ئاینی ئیسلام هەڵنەدەهات و خۆی بە پارێزەری دەوڵەتە ئەڵمانیەکەی تورکیا دەزانی. بۆیە کودەتایەکی خوێناوی کرد بەسەر حکومەتدا و عەدنان مەندەریسیاندا لە سێدارە لەگەڵ جەلال بەیار کە سەرۆکی پارتی دیموکرات بوو. سەرک وەزیران سەربەوان بوو لەگەڵ کۆمەڵێک لە سەرکردەی حیزب دران لە سێدارە. لە دوای ئەو کودەتا خوێناویەی قۆناغی کاری ئیسلامی تووشی شۆکێکی گەورە بوو. ئەو بارە ئاڵۆزا درێژەی کێشا لە ساڵی 1972 کەسایەتی سیاسی گەورە نەجمەدین ئەربەکان حیزبی سەلامی دامەزراند و بانگەشەی سیستەمێکی دادپەروەرانەی دەکرد بۆ تورکیا. نەیتوانی حیزبەکەی وەکو حیزبێکی ئیسلامی دەربخات تاوەکوەر لە یەکەم ساتی دەرکەوتنی لە ناو نەبرێت و دروشمی چاکسازی نیشتیمانی بەرز کرد بۆوە. دوای ئەوەی نەجمەدین ئەربەکان چاوی یەکەوێت بە ڕەجەب تەیب ئەردۆغان کە ئەو کاتا خوێندکار بوو لە کۆلیژی ئابووری سیاسەت لە مەرمەڕا زۆر پێی سەرسامە بێت داوای لێکات ببێت و بە ئەندام لە حیزبی سەلام. ڕەجەب تەیب ئەردۆغان داواکەی قبوڵەکات و لە دوای دەست بەکاربوونی لەژێر چاودێری مامۆستاز ئەربەکان هەنگاوی گەورە دەنێت و بۆ بەرەو پێشبردنی حیزبی سەلام. بەڵام هەنگاوە گەورە و خێراکانی حیزبی سەلام جێگەی نیگەرانی سوپای ئەلمانی تورکیا دەبێت. بۆی لە ساڵی 1980 حیزبی سەلام هەڵدەوەشێنێتەوە لەلایەن حکومەتی تورکیای ئەلمانیەوە. دوای 3 ساڵ لە هەڵوەشاندنەوەی حیزبی سەلام حیزبێکی نوێی ئیسلامی دامەزرێنێت بە ناوی حیزبی ڕەفاه. لەم حیزبەدا زیاتر ئەستێرەی کار و چالاکی ئەردۆغان ئەدرێوشێتەوە. تەمەنی تەنها 31 ساڵە بێت. ئەکرێت بە سەرۆکی بەشی ئەستەنبوڵی حیزبی ڕەفاه. حیزبی ڕەفاه زۆر بە خێرایی لە ناو چین و توێژە جیاجیەکانی تورکیا بڵاوە بێتەوە بە جۆرێک لە هەردوو شارە گرنگەکەی تورکیا. ئەنقەرە و ئەستەنبوڵ ئەبێتە حیزبی پلەیەک لە ڕووی دۆست و ئەندام و لایەنگرەوە. لە ساڵی 1994 بەشداری هەڵبژاردن دەکەن و دەنگێکی زۆر بەدەست دەهێنن. بە چەشنێک زۆرێک لە شارەوانیەکان ئەبەنەوە و ئەردۆغان ئەبێتە سەرۆکی شارەوانی ئەستەنبوڵ. ئەردۆغان توانی تەنها لە ماوەی 4 ساڵدا گۆڕانکاری زۆر گەورە بکات بە تایبەت لە کەرتی کارەبا و ئاو چارەسەری گرفتەکانی ئەو دوو کەرتە گرنگە بکات. جگەلەوەی لە ڕووی پاک و خاوێنیەوە توانی ئەستەنبوڵ پاک و خاوێن بکاتەوە و سەوزایەکی زۆری تێدا بڕوێنێ کە پێشتر زۆر فەرامۆش کرابوو. کاتێک ئەم هەنگاوە گەورانەی نا خەڵکی پرسیاریان لێکرد دەربارەی هۆکاری ئەو سەرکەوتنە گەورەی ئەردۆغان. لە وەڵامدا بەو پەڕیشانە زیوتی ئێمە چەکێکمان پێیە، ئێوە نازانن کە ئەو چەکە چەکی ئیمانە و ئێمە پابەندین بە ڕەوشت و ئاکارە ئیسلامیەکان و شوێنکەوتەی ڕێبازی پێغەمبەرین صلی الله عليه وسلم.
ساڵی 1995 حیزبی ڕەفاه بەشداری کرد لە هەڵبژاردنی پەرلەماندا و توانی لە کۆی 550 کورسی پەرلەمان 158 کورسی بباتەوە، بەڵام حیزبە عەلمانیەکان چوونە بەرەیەکەوە بە تەواوی دەنگ و ڕەنگە جوداوازیەکانیانەوە لە دژی حیزبی ڕەفاه بە سەرۆکاتی سلێمان دیمیریل، بەڵام ئەم هاوپەیمانیەتیان زۆر درێژەی نەچێشا و هەرزوو لە بەریەک هەڵوەشایەوە. لە ساڵی 1996 نەجمەدین ئەربەکان بوو بە یەکەم سەرۆکوەزیرانی مسلمان لە دوای ڕوخانی خلافەتی ئیسلامیەوە. لە ساڵی 1924 سوپای ئەلمانی تورکیا بوون بە دوو بەشەوە، بەشێکیان پێیان باش بوو بە زۆر ئەربەکان لا بدەن لەسەر کورسی دەسەڵات، بەشەکەی تری ئانویست لێ بگەڕێن تا خۆی فەشەل دەهێنێت، چونکە لەو بڕوایەدا نەبوون ئەربەکان سەرکەوتن بەدەست بێنێت. بەڵام ئەربەکان توانی لە ماوەی تەنها یەک ساڵدا قەرزی کەڵەکەبووی سەر تورکیا کە 38 ملیارد دۆلار بوو بێنێتە خوارەوە بۆ 15 ملیارد دۆلار و توانی هەنگاوی چاک بنێت بۆ بوژانەوەی ئابووری داتەپیوی تورکیا. توانی لە ماوەی ئەو ساڵەدا گەشتێکی باش بدات بە کرانەوەی تورکیا بەڕووی جیهانی دەرەوەدا و خەریک بوو نزیک بێتەوە لە چارەسەرکردنی کێشەی کورد لە تورکیا. بەڵام سوپای ئەلمانی تورکیا چاوی بە هەنگاوە چاکسازیەکانی ئەربەکان هەڵنەدەهات و دوور لە هەموو ئەخلاقێک بێ ڕەچاوکردنیەوەی کە ئەربەکان بەدەنجی میلەت هاتۆتە سەر کورسی دەسەڵات کودەتایان کرد بەسەر ئەربەکاندا و زرێپۆشیان بڵاو کردەوە بەسەر جادە و سەرشەقامەکانی ئەستەنبوڵ. ئەربەکانیان ناچار کرد دەست لە کار بچێشێتەوە و لەسەر کورسی دەسەڵات بێتە خوار و حیزبی ڕەفاهیان هەڵوەشاندەوە. ئەربەکانیان تاوانبار کرد بە تۆمەتی جۆرا و جۆر، گرنگترین تۆمەت دەست درێژی کردن بوو بۆ سەر ئەلمانیەت. جگە لە ئەربەکان ئەردۆغانیش کرایە بەندینخانەوە بەهۆی خوێندنەوەی شیعرێکەوە. هەردوو سەرکردە بۆ ماوەی 5 ساڵ کاری سیاسیان لێ قەدەغە کرا. لە ساڵی 2000 لەژێر چاودێری ئەربەکان قۆتان کە خوێندکاری خۆی بوو حیزبێکی نوێیان دروست کرد بە ناوی فەزیلە. لەم قۆناغەدا عەبدوڵڵا گوڵ و ئەردۆغان بوون بە ئەندام لەم حیزبەدا. لە ساڵی 2001 ئەردۆغان و گوڵ لە حیزبی فەزیلە جیابوونەوە و حیزبی داد و گەشەپێدانیان دروست کردو. توانیان لە هەڵبژاردننی ساڵی 2002دا 368 کورسی ببەنەوە لە کۆی 550 کورسی پەرلەمان. لە ساڵی 2003 نەجمەدین ئەربەکان حیزبێکی نوێی ڕاگەاند بە ناوی حیزبی سەعادەتەوە، بەڵام دەسەڵاتداران تۆمەتیان بۆ دروست کرد گوایە لە سەردەمی حیزبی ڕەفاهدا ئیختیلاسی کردووە و مەحکومیان کرد بە بەندکردن لە کاتێکدا تەمەنی ئەربەکان لە سەرووی 70 ساڵەوە بوو. دووبارە پارتی داد و گەشەپێدان بەشداری هەڵبژاردننی کرد و توانی 331 کورسی بەدەست بێنێت لە کۆی 550 کورسی پەرلەمان. ئەم سەرکەوتنە یەک لە دوای یەکانە پارتە ئیسلامیەکان لە تورکیا بەو ڕێژە زۆرە ئەو پەیامەی ئەدات بەگوێی هەموو ئەلمانیەکانی تورکیا کە خەڵکی تورکیا ئەیانەوێت بگەڕێنەوە بۆ باوەشی ئاینی پیرۆزی ئیسلام و ئەو زەمەنە کورتەی کە بە پلانی کە ماسۆنیەتی جیهانی و لە ڕێگەی کەمال ئەتاتورکەوە ئاینی ئیسلام بۆ ماوەیەک بە زۆری سوپا لەسەر شانۆی دەسەڵات دوورخراوە، ئێستا خەڵکی ئایانەوێت ئاینە دزراوەکەیان بۆ بگەڕێتەوە و گوێ بە هەڕەشە و گوڕەشەی سوپای تورک و سیاسیە خەڵەفاوەکانیان نادەن. سەرچاوە راپۆرتێکی کەناڵی ئەلجەزیرە لە کاتی هەڵبژاردنەکانی ساڵی 2003. ویکیپیدیا ئەتڵەسی هەرێمی کوردستانی عێراق و عێراق و جیهان. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. ئازاری موسڵمانان لە سریلانکا. لاپەڕا چل. سریلانکا دوورگەیەکی گەورەیە لە ناو زەریای هیندی لە باشووری وڵاتی هیندەوەیە. پایتەخت کۆلۆمبۆ. ڕووبەری خاکەکەی 65610 کیلۆمەتر. زمان بە زمانی سریلانکی قسە دەکەن، جگە لە سریلانکی بە زمانی ئینگلیزی و کەمێک لە خەڵکی سریلانکا بە زمانی عەرەبی قسە دەکەن. ئاینی بوزی بڵاوترین ئاینە لە سریلانکا لە 170 پێک دەهێنن، موسڵمان 120 پێک دەهێنن، مەسیحی و کاسۆلیکی 107 پێک دەهێنن. ژمارەی دانیشتوان 20 میلیۆن کەس. ژمارەی موسڵمانان
1,400,000 کەسە، ژمارەی مزگەوت 200، کۆمەڵە و پارت و ڕێکخراوی ئیسلامی 38 دانە، قوتابخانە و پەیمانگەی ئیسلامی 500 دانە، نزیکەی 150 پەیمانگەی عەرەبی تێدایە. ئاوڕێک لە مێژووی سریلانکا، سەرەندیب یاخود سیلان یاخود سریلانکا ئەو دوورگە جوان و سەرنجڕاکێشەیە کە چەند جارێک ناوی گۆڕا و هەر ماوەیەک لەلایەن داگیرکەرێکەوە داگیر کراوە. سەروەت و سامانی سروشتی ئەم وڵاتەیان بە تاڵان بردووە کە ئەوە پیشەی هەمیشەی وڵاتە داگیرکەرەکان بووە. بۆ یەکەم جار ئیبن بەتوتە گەڕیدەی عەرەب ئەچێتە سەرەندیب کە ئەو زەمەنە ئەوە ناوی بووە. سریلانکا بۆ 3 جار لەلایەن پرتوگال و بەریتانیا و هۆڵەنداوە داگیر کراوە. هەر کام لەو وڵاتە داگیرکەرانە بۆ ماوەیەکی دوور و درێژ خێر و بێری ئەو وڵاتیان تاڵان کردووە و دەستیان کردووە بە کوشتن و بڕینی مسلمانان و هەوڵی بڵاوکردنەوەی ئاینی مەسیحیان داوە. بۆ یەکەم جار پرتوگالیەکان لە ساڵی 1505 خاچی سریلانکان داگیر کردو. بۆ ماوەی 150 ساڵ ئەم داگیرکاریە درێژەی کێشە. هۆڵەندیەکان لە ساڵی 1685 پرتوگالیەکانیان وەدەرنا و خۆیان دەستیان گرت بەسەر ئەو وڵاتەدا و وەکو بنکێکی سەربازی و بازرگانی سوودیان لێوەرگرت. جگەلەوەی دەستیان کرد بە لە نێوبردنی مسلمانەکان و بە زۆر لەسەر خاک و ئاو شار و گوندەکان دەریان دەکردن. جگەلەوەی چەند بنکێکیان بۆ هەڵمەتی نەسڕانیکردنی خەڵکی کردەوە. هۆڵەندیەکان تا ساڵی 1796 حکمی ئەو وڵاتیان بەدەستەوە بوو. لە ساڵی 1796 باڕیتانیەکان دەستیان بە داگیرکردنی سریلانکا کرد و لە ساڵی 1815 بە تەواوەتی دەستیان بەسەر ئەو وڵاتە داگرت. بەڕیتانیەکان برەویان بە چاندنی چادا لەم وڵاتەدا. لە ساڵی 1915 خەڵکی سریلانکا کەوتنە جموجۆڵ بۆ ئازادکردنی وڵاتەکەیان کە سەدەیەک زیاتر بوو وڵاتەکەیان داگیر کرابوو. لە ساڵی 1948 سریلانکا سربەخۆی خۆی وەرگرت. گەشتنی ئاینی ئیسلام بە سریلانکا. کاتێک خەڵکی سیلان و دەوروبەری زانیان ئاینێکی تازە بڵاو بۆتەوە، شاندێکیان نرد بۆ شاری مەدینە لە سەردەمی خلافەتی عومەری کوڕی خەتاب تا شارەزا بن لە ئاینی ئیسلام. دوای ئەوەی شاندەکە چاویان کرد بە ئەمیری مسلمانان و ئاینیان قبول کرد و گەڕانە و دەستیان کرد بە بانگەواز بۆ ئاینی پیرۆزی ئیسلام. جگە لەوان بازرگانە مسلمانەکان بەهۆی کاروانی بازرگانیەوە تێکەڵی خەڵکی ئەو ناوچەیە دەبن و خەڵکانێکی زۆر مسلمان دەبن. لە سەردەمی حەجاجی کوڕی یوسفی ثەقەفی کۆمەڵێک لە هۆزی دیبال لە نزیک شاری کەڕاتشی ئێستا پەلاماری کەشتیەک دەدەن کە کۆمەڵێک مسلمانی لەسەر بوو. حەجاج بۆ یارمەتی مسلمانەکان و دووبارە نەبوونەوەی ئەو جۆرە پەلاماردانە و ترساندنی دوژمنانی ئیسلام هێششی سەربازی ئەکاتە سەر ئەو ناوچەیە بە سەرکردایەتی محەممەدی کوڕی قاسم و لەم هێرشەدا ناوچەی سەرەندەب فتح دەکرێت. ئەم سێ هۆکارە دەبێتە هۆی بڵاوبوونەوەی ئاینی پیرۆزی ئیسلام لەو وڵاتە، بەڵام بەهۆی ئەو داگیرکارانەی کە ئەم وڵاتیان داگیر کرد دوژمنایەتی ئاینی پیرۆزی ئیسلامیان ئەکرد و بە هەموو جۆرێک دژایەتی مسلمانانیان دەکرد و مسلمانانیان ئاوارە دەکرد و بە سەدەها بنکەی تەنسیریان لەم وڵاتەدا کردەوە. ئەمانە هۆکار گەلێک بوون کە ژمارەی مسلمانان لەم وڵاتە کەم بکات. مسلمانانی سریلانکا لە نێوان چەکوشی تامیل و سندانی حکومەتدا. مسلمانانی سریلانکا تا ڕادێک باش خاوەن ئازادین لە دروستکردنی مزگەوت و قوتابخانەی ئاینیدا و خاوەن 6 وەزیر و چەند پەرلەمانتارێکن. بەڵام گرفتی مسلمانەکان لەگەڵ پڵنگەکانی تامیلە کە یاخین لە حکومەت و زۆربەی مسلمانەکان لە ناوچەی ژێردەسەڵاتی یاخیە تامیلیەکانن و لەلایەن یاخیەکانەوە مسلمانەکان تۆمەتبار دەکرێن بە خیانەتکار و هاوکاریکردنی حکومەت و پێچەوانە حکومەتیش مسلمانەکان تۆمەتبار دەکات بە هاوکاری یاخیەکانی تامیل و هەردوولا بەم بیانوە خەریکی قڕکردنی مسلمانەکان و ناچاریان دەکەن بە زۆر لە وڵاتی خۆیان دەریان دەکەن تا ڕژی مسلمانەکان کەم بێت و
ئەو ناوچانە یەکلایی بێتەوە بۆ یاخیەکانی تامیل. سەرەتایەک بۆ ناسینی پڵنگەکانی تامیل، لەبەر ئەوەی گرفتی موسڵمانەکان هۆکارەکەی تامیلیەکانن، بە باشم زانی یاخیەکانی تامیل بناسێنم. بزوتنەوەی پڵنگەکانی تامیل لە ساڵی 1976 دامەزراوە. ئاین هیندۆس کێشیان لەگەڵ حکومەتی سریلانکا داننەنانە بە مافی تامیلیەکانە و لەو کاتەشەوە حکومەت ئاینی وڵاتی کردووە بە بوزی. ئەم بڕیارەی حکومەت بۆ تا سەرەتای کێشەی تامیلیەکان. پڵنگەکانی تامیل شۆڕش دەکەن تا ناوچەیەکی سەربەخۆی خۆیان هەبێت. ئەو ناوچانەی کە تامیلیەکان زۆرینەن وەکو ناوچەکانی باکوور و ڕۆژهەڵات بکەنە هەرێمێکی سەربەخۆ بە ناوی تامیلی ئیلام. لە ساڵی 1977 هەموو تامیلیەکان بەرەیەکیان دروست کرد و بەشداری هەڵبژاردنیان کردو، توانیان چەند کورسیەکی پەرلەمان بەدەست بهێنن. لە ساڵی 1978 پەرلەمانتارە تامیلیەکان لە پەرلەمان کشانەوە، چونکە حکومەت داوای لێکرد بوون دڵسۆزی هەبێت بۆ سەربەخۆیی وڵات. لەوەتێ ئەم بزوتنەوەی دروست بووە چەند شەڕ و پێکدادانی خوێناوی لە نێوان پڵنگەکانی تامیل و حکومەتی سریلانکا ڕوویداوە. لای خۆیەوە حکومەت لە پایتەخت زۆربەی هاوڵاتیە تامیلیەکانی کوشت تا ڕێژیان کەم بێتەوە و بە پێچەوانەوە تامیلیەکان سینهالیەکانیان کوشت تا ئەو ناوچانە یەکلا بێتەوە بۆ خۆیان ببنە زۆرینە. لە ساڵی 1975 حاکمی ناوچەی جاڤانە بەدەستی پڵنگەکانی تامیل کوژرا. 23 تەموزی ساڵی 1983 بە سەرەتای شەڕی خوێناوی نێوان حکومەت و پڵنگەکانی تامیل دائەندرێت. تامیلیەکان دەستیان کرد بە ئەنجامدانی کردەوەی خۆکوژی دژ بە سوپای سریلانکا. لە ساڵی 1993 سەرۆکی سریلانکا بەدەستی یاخیەکانی تامیل کوژرا. لە ساڵی 2005 وەزیری دەرەوەی سریلانکایان کوشت. لەو ساتەوەی شەڕ لە نێوان حکومەت و یاخیەکانی تامیل دەستی پێکردووە 64,000 کەس کوژراون. دڵۆپێک لە ئازاری مسلمانان. یەکەم، لە ماوەی چەند ڕۆژێکدا 100,000 لە مسلمانەکان ئاوارە بوون لەو ناوچانەی کە کەوتوو بۆ ژێردەسەڵاتی یاخیەکانی تامیل لە تشرینی یەکەمی 1990. دووەم، لە شاری جاڤانە 28,000 لە مسلمانان کە لە ڕەگەزی تامیل بوون ئاوارە بوون و لە ژێر خێمە ژیانیان بەسەر دەبرد، لەو پەڕی حاڵەتی ترس و برسیەتیدا ئەژیان. سێم، یاخیەکانی تامیل دەستیان سوورە بە خوێنی هەزارەها مسلمان جگەل لە دەستدرێژیکردنە سەر سەدان ئافرەتی مسلمان و کوشتنی دەیان لە ئیمامی مزگەوتەکان بە تەنیا لە یەک هێرش بۆ سەرکاروانی حاجیەکان کە لە زیارەتی حەج گەڕابوونەوە 168 حاجیان شەهید کرد. چارەم، بەهۆی هێرشی یاخیەکانی تامیل بە هەزارەها مسلمان ئاوارە بوون و ماڵ و حاڵیان بەجێ هێشتووە و بە سەدەها ئافرەتی مسلمان بێوەژن کەوتون و بە هەزاران منداڵ هەتی و کەوتون. پێنجەم، حکوومەتی سریلانکا گوێی بە داواکاری مسلمانان نادات کە داوای ئەوە دەکەن لە هێرشی تامیلە یاخیەکان بیان پارێزن. پێنجەم، مسلمانە تامیلیەکان لە ناوچەکانی خۆیان لەلایەن یاخیە تامیلیەکانەوە دەردەکرێن بە تۆمەتی هەڵگەڕانەوە لە ئاینەکەیان و خیانەتکردن لێیان. شەشەم، لە کانونی یەکەمی ساڵی 1990 یاخیەکانی تامیل هێرشیان کردە سەر هەرێمی ئیرافۆری مسلمان نشین و 114 کەسیان شەهید کرد کە زۆربیان ئافرەت و منداڵ بوون. جگە لەوەی دەستیان گرت بەسەر مزگەوتەکان تا بەهۆی پڵنگۆی مزگەوتەکانەوە خەڵکی ئاگادار نەکرێنەوە و بتوانن هەڵبێن. هەفتەم، لە ساڵی 1990 لە ناوچەی کاتان کۆدی کە سەر بە هەرێمی باتیکالۆیە هێرشکرا سەر مسلمانەکان و 140 کەسیان لێ شەهید کرا و نامێکیان ئاراستەی مسلمانانی ئەو ناوچەیە کرد کە ئەگەر ناوچەکە چۆڵ نەکەن چارەنووسیان کوشتن دەبێت. هەشتەم، لە چاری کانونی یەکەمی 2007 لەلایەن یاخیەکانی تامیلەوە هێرش کرا سەر مزگەوتێک لە شاری ئاکاریاتۆ و ئەمینداری حیزبی ئیسلامی سریلانکی و چەند کەسێکی تر شەهید کران. نۆیەم، لە 13 کانونی یەکەمی 2007 سێ مسلمانیان شەهید کرد و لاشەکانیان بردە ئەو گوزەرەی لی ئەژیان فڕیاندا تا ببێتە هۆی ترساندنی مسلمانانی
ئەو ناوچەیە. دێم بەپێی ئامارێکی حکوومەت لە ماوەی یەک مانگدا 22 موسڵمان شەهید کراوە و 49 کەس بریندار کراوە لە ڕۆژهەڵاتی سریلانکا کە ئەم ناوچەیە بەدەست یاخیەکانی تامیلەوەیە. 11 لە ڕۆژی تشرینی دووەمی 2007 بە نارنجۆک هێرشکرا سەر نوێژخوێنانی مزگەوتێک و 4 نوێژخوێن شەهید بوون و 40 نوێژخوێنی دیکەش بریندار بوون. سەرچاوە ویکیپیدیا، کتێبی ئەتڵەسی یاریمی کوردستانی عێراق و جیهان، سایتی المفەکری ئیسلام، بەرنامەیەک لە کەناڵی ئەلجەزیرە وەثائیقی. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. چیچان لە نێوان ئازار و هیوادا لاپەڕا 49. کۆماری چیچان یەکێکە لەو هەرێمانەی کە کەوتوو بووە ژێ دەسەڵاتی یەکێتی سۆڤیەتی جاران، ئەکەوێتە باکووری ڕۆژهەڵاتی ناوچەی قەوقاز. دەورە دراوە بەم وڵاتانە: داغستان لە باکوور و ڕۆژهەڵاتیەوە، لە ڕۆژئاواوە ئەنگۆشیا و ئۆستیا و لە باشوورەوە جۆرجیا. ڕووبەری خاچی چیچان 15300 کیلۆمەتر چوارگۆشەیە و ژمارەی دانیشتوانەکەی 6 ملیۆن کەسە. سامانی سروشتی زۆرە، وەکو نەوت کە زۆر دەوڵەمەندە تێیدا. هەروەها سامانداری زۆرە جگەل لە غازی سروشتی و لە بەرهەمهێنانی بازرگانی خۆراک و ناوچێکی بەپیت و بەرەکەتە بۆ کشت و کاڵ بەهۆی ڕووباری تراکەوە کە ڕژێتە دەریای قەزوین. ئاینی پیرۆزی ئیسلام لە سەدەی 13 و 14 میلادی گەیشتە وڵاتی چیچان. ئاینی ئیسلام بڵاو بیەوە. لە سەدەی 18 زاینیدا ئاینی پیرۆزی ئیسلام بە هەموو هەرێمی چیچان بڵاو بیەوە لەسەر مەذهبی ئیمامی شافعین و زۆربیان ئەهلی تەسەوفن بە هەردوو طریقەتی قادری و نەقشبەندی. شارە گرنگەکانی گرۆزنی پایتەخت و گۆردرمیس و مالکۆبیک و ئارکۆن و شالی و ئۆرز مارتان سەرەتایی چاو تێبڕینی ڕووس بۆ هەرێمی چیچان. لە ساڵی 1859 میلادی ڕووسەکان هەوڵی داگیرکاری ناوچەی قەوقازیاندا کە هەرێمی چیچان یەکێکە لە هەرێمە گرنگەکانی. لە هەوڵی دابڕینی ئاینی پیرۆزی ئیسلام بوون تا خەڵکی ئەم ناوچەیە دوور بخەنەوە لە موسڵمانان. ئەم سیاسەتە بۆ گەنەی ڕووسەکان درێژەی کێشە هەتا سەدەی 20 میلادی. بەڵام گەلی ئیسلام خوازی چیچان زۆر بەتوندی دژی داگیرکاری ڕووس و سیاسەتی دابڕینی ئیسلام وەستانەوە لەژێر فەرماندەی کۆمەڵێک سەرکردەی ئازا و چاونەترس. لە ساڵی 1924 هەرێمی چیچان بە تەواوی ئیداری و کارگێڕیەوە خرا سەر حکومەتی سۆڤیەت. ڕووسەکان بە هەموو جۆرێک ئەیانویست ئەم هەرێمە ئازا و ئیسلام خوازە داببڕن لە جیهانی ئیسلامی و سەرەتای و سیاسەتە چەوتیان بە دژاتی وشە عەرەبیەکان دەست پێکرد و وشەی عەرەبیان گۆڕی بە وشەی لاتینی. کۆچپێکردنی بە زۆر. ڕووسەکان هەر لە سەرەتاوە هەوڵیاندا بە هەموو جۆرێک گەلی ستەم دیدەی چیچان بەرەو لاوازی ببن. ئەوە بوو لە ساڵەکانی 1937 میلادی بۆ 1939 میلادی بە هەزارەها کەسیان بە زۆر دەرکرد لەسەر خاچی باب و باپیریان. لە ساڵی 1944 جۆزیف ستالینی دڵڕەش زۆرێک لە خەڵکی چیچاری ناچار کرد بە ئاوارەکردنیان بەرەو کازاخستان و ناوچە سارد و سڕەکانی سیبریا و بە هەزارەها کەسیان لە برسانە مرد و لە سارد و سەرمایی ناوچەکە ڕق بوونەوە. زۆرێکیان بەهۆی سەختی ڕێگاوە هەر لە ڕێگا تیا چوون. ئاواتی سەربەخۆیی. لە ساڵی 1991 گەلی ستەمدیدەی چیچان جاڕی سەربەخۆییاندا وەکو هەموو کۆمارەکانی تری قەوقاز چونکە یەکێتی سۆڤیەت هەڵوەشا بووەوە. بەڵام حکومەتە نەخۆشەکەی کرملن ڕازی نەبوو کە گەلێکی مسلمانی وەکو چیچان سەربەخۆ و ئازاد بژین و دەوڵەتێکی ئیسلامی دروست بکەن. بەڵام ئیرادەی ئەو میلەتە بەهێز و ئیسلام خوازە زۆر لە تانک و زرێپۆشی ڕووسەکان بەهێزتر بوو. لە هەڵبژاردنێکی ئازادا جەوهەر موسا داود دادۆیف هەڵبژێرا بە سەرۆکی چیچان و سەربەخۆیی خۆیان ڕاگەیان هەتا ساڵی 1994. دوای ئەو مێژووە سەرۆکە نەخۆشەکەی رووسیا بڕیاریدا هەرچی سوپا بە زیوەکەی هەیە بیکات بە گژ موسڵمانانی چیچان.
مسلمانانی چیچان بەوپەڕی ئازایەتیەوە بەرگریان لە ئاین و خاک و شەڕەفی خۆیان کرد چۆچیان بە سوپای ڕووس هێنا و سەرکەوتنی زۆر گەورەیان بەدەستهێنا هەرچەند هێزیان زۆر نابەرامبەر بوو بەڵام گەلی چیچان بە ئازا و گەلێکی قارەمان و شەڕکەر ناسراون و هیچ کاتێک ژێردەستەییان قبول نەکردووە ئەوان نەوەی پیاوانی وەک شێخ مەنسوور و شێخ غازی و مەولای محەممەد و ئیمام شامیلین کە چۆچیان بە قەیسەرەکانی ڕووس دادا و نەوەکانی خۆیان لەسەر جیهادکردن ڕاهێناوە ئەو چەکەی جیهادیان پێکردووە نەوە بەنەوە پاراستویانە لە ئێستادا تەواوی خاچی چیچان کەوتۆتە دەست ڕووسەکان بەڵام مجاهیدانی چیچان کۆڵیان لە جیهادکردن نەداوە و شەڕی پارتیزانیەکەن و ئارامیان لە سوپا لەرزۆکەکەی ڕووس هەڵگرتووە بەڵام بەداخەوە جیهانی ئیسلامی لەم مسلمانە ڕەش و ڕووتانە تەواو بێئاگان هەروەها هۆکارەکانی ڕاگەاندنی لە رووسیا لە سەدا 25 بەدەست جوولەکەوەیە بۆیە هەواڵی مجاهیدانی چیچان کەمتر هەواڵیان نەگات بە جیهانی دەرەوە ئەوەی ئەم گەلە جیا دەکاتەوە لە پاڵ ئازایەتی و مەردایەتی و خۆڕاگریەکەیان کە دوژمن دانی ناوە بە ئازایەتیەکەیاندا و ئەوە تا مێژونووسی ڕووسی ڤادێڤ ئەڵێت ئەگەر جەنجی قەفقاز ئەوەندە سەخت و درێژخایەن نەبوایە کە ڕێی لە بەرەو پێشچوونی سوپای ڕووسیا گرت بۆ داگیرکردنی وڵاتانی تر ئەوە یەکە سەربازیە ڕووسیەکانمان هەموو ناوچەکانی خۆرهەڵاتیان هەر لە میسرەوە تا ژاپۆن بەدەم ئاوازی مۆسیقای سەربازیەوە داگیر دەکرد ئەوە گەورەترین دانپێدانانە لەلایەن دوژمنانەوە بۆ ئازایەتی ئەم گەلە مسلمانە چیچان بەجیا لە هەموو وڵاتە ئیسلامیەکان زۆربەی هەرە زۆری سەرکردەکانی لە ناو مەیدانی جەنگ و جیهادا شەهید بوون وەکو شێخ مەنسوور و شێخ غازی مەولای محەممەد و ئیمام شامیل و جەوهەر دۆداییڤ و ئەسڵان مەسخادۆڤ و شامیل باساییڤ و خەتابی و چەندەهای تر لێرەشدا ئاماژە بە ژیانی سەرکردە جەوهەر دۆداییڤ و شامیل باساییڤ و خەتابی دەکەین جەوهەر دۆداییڤ چێە؟ ناوی تەواوی جەوهەر موسا داود دۆداییڤ لە ساڵی 1944 لە گوندی یاڵهۆر لە چیچان لەدایک بووە پەیمانگای باڵای جەنجی و ئەکادیمیای فڕۆکەوانی تەواو کردووە ژەنەڕاڵێکی پلەبەرزی ئاسمانی سۆڤیەت بووە لە ساڵی 1991 سەربەخۆیی وڵاتەکەی ڕاگەیاند لە کۆتایی ساڵی 1994ەوە دژی سوپای ڕووسیای داگیرکەر لە پێناوی سەربەخۆی وڵاتەکەیدا دەستی بە جیهادکردن کرد لە ڕۆژی یەکشەممە 21 چاری 1996 لە بۆردومانێکی ئاسمانیدا شەهید بوو شامیل باساییڤ لە دایکبووی ساڵی 1965 لە گوندی ڤیدینۆی چیچانە لە ساڵی 1987 چۆتە پەیمانگای ئەندازیاری دوای تەواوکردنی چۆتە سەربازی و پاش تەواوکردنی سەربازی بەکاری بازرگانیەوە لە مۆسکۆ سەرقاڵ بووە لە ساڵی 1991 کاتێک گەلە ژێردەستەکانی یەکێتی سۆڤیەت داوای سەربەخۆیان کرد و یەکەی سەربازیان دروست کرد تا ڕوبەڕووی سوپای سوور ببنەوە شامیل باساییڤ لە یەکێک لەو یەکا سەربازیانە بوو لە هەرێمی کاراباغ لە ساڵی 1992 کرایە بەرپرسی یەکەیەکی سەربازی و توانی ناوچەی ئەبغازیا ئازاد بکات و لە ژێر چنجی جۆرجیا دەری بهێنێت لە ساڵی 1994 بۆ چەنگمانجێک چووە ئەفغانستان و دوای ئەوەی جیهاد و بەرخودان دژ بە ڕووسیای داگیرکەر لە چیچان سەری هەڵدا گەڕایەوە بۆ چیچان بۆ هاوکاریکردنی جەوهەر دۆداییڤ تا دژ بە جاشەکانی ڕووسیا بجەنگێ لە مانجی نیسانی ساڵی 1996 کرا بەرپرسی سوپای چیچان لە کانونی یەکەمی هەمان ساڵ وازی لە پۆستەکەی هێنا لە 27 کانونی دووەم ساڵی 1997 خۆی بۆ پۆستی سەرۆکی چیچان پاڵاوت و پلەی دووەمی بەدەست هێنا لە 9 مایسی 2004 توانی سەرۆکە بەکرێ گیراوەکەی چیچان کە سەر بە ڕووچەکان بوو بە ناوی ئەحمەد قادریۆڤ بە دانانی بۆمب بکوژێت و خۆشی لەو چالاکیە قاچێکی لەدەستدا لەلایەن ڕووسیاوە 10 ملیۆن دۆلار وەک پاداش دانرابوو بۆ هەر کەسێک باساییڤ بکوژێت باساییڤ چەندین چالاکی لە ناو مۆسکۆی پایتەخت و ناوچەکانی تر ئەنجامدا ئەوەش ترسی خست بۆ دڵی حکومەتەکەی پۆتین
زیاتر لە 6 جار هەواڵی کوژرانی باسایف لە ڕاگەیاندنەکانی رووسیاوە بڵاو کرایەوە. لە تەموزی 2006 لە ڕێگەی فڕۆکەی بێفڕۆکەوانەوە شامیل باسایف و 3 لە هاوڵانی شەهید کران. خەتابی ناوی تەواوی سامیر ساڵح عەبدوڵڵا سولیم نازناوی خەتاب لە دایکبووی 1969 میلادی لە عەرعەر لە تەمەنی 17 ساڵی پەیوەندی دەکات بە جیهادی ئەفغانەوە هەتا ساڵی 1412 لە ئەفغانستان دەمێنێتەوە. بۆ ماوەی 1 ساڵ بەشداری جیهادی تاجیکستانی کردو، پاشان چوە چیچان بەشداری جیهادی چیچانی کردو تا مانجی سەفەری ساڵی 1423 لە چیچان شەهید بوو. خەتابی بە ئازایەتی ورە بەرزی ناسرا بوو، چالاکیەکانی ترسی لە دڵی دوژمناندا دروست کردبوو. بەرەنگاری گەلی چیچان لێکۆڵەڕەیەکی گەورەی ڕووسی بەناوی ئەلئەسکەندەر باستریکین لە لێدوانێکیدا بۆ ئاژانسی دەنگوباسی ئەنتەرفاکسی ڕووسی ئاماژەی بەوەدا کە حکومەتی ڕووسی نەیتوانیوە بەر بە بەرەنگاری گەلی چیچان بگرێت، بەڵکو ڕۆژ لە دوای ڕۆژ هێرش و تەقاندنەوەی مین بە بەرپرسان ڕوو لە زیادبووندایە. بە تەنها لە ساڵی 2009دا 513 هێرش و پەلامار لەلایەن مجاهیدانەوە ئەنجام دراوە کە زۆر جار چالاکیەکان ئەبەنە دەرەوەی خاچی چیچان. ئەوە ژەوەندەی تر حکومەتی ڕووسی ڕوڕەشتر کردووە و ترس و دڵە ڕاوکەی خستۆتە دڵی سەرانی ڕووسەوە. با هێزی ئیرادە و دامەزراوی ئیمانی ئەو گەلە مسلمانە دەرئەخات کە بە درێژایی مێژوو زیلەت و ژێردەستەیان قبول نەکردووە. دوا وتە ئەوەی ئێستا لە چیچان نەهێنرێت بەسەر مسلماناندا جگە لە وەحشیگەرێتی ڕووسی کافر و دڵڕەش و قەتڵعامی مسلمانان و بێدەنجی وڵاتە زلهێز و بە هەژمار مرۆڤ دۆستەکان ئاماژەیەکی ڕوونە کە مافی مرۆڤ تەنها دەمامکێکە بۆ قەتڵعامی مسلمانان. ئەو بەهێزیەش ئێستا تێیدا ئەژین هەموو هۆکارەکەی نەبوونی یەکڕیزی مسلمانانە. ئەچینا مێژوو پێمان دەڵێت سەردەمانێک بەر لە ئێستا مسلمانان جزیان لە ڕووسەکان نەسەند بەو هیوایی مسلمانانی جیهان هۆشیار ببنەوە و واز لە باڵباڵێن و پارچە پارچەیی بێنن ببنەوە یەک، چونکە سەرکەوتنی ئەڵڵای گەورە لەگەڵ کۆمەڵێ مسلمانانە. پێغەمبەریش صلی الله عليه وسلم لە مێژەوە فەرموویەتی کە کوفر یەک میلەتە، ئەگەر ئێستا لە ئازاری مسلمانان بڕوانیت ئەبینیت هەمومان یەک ئازارمان هەیە، بە یەک جۆریش قەتڵ و عام دەکرێن. گۆڤاری جەماوەر ژمارە 57 سایتی ئەلجەزیرە العربية قصة الإسلام مفكر الإسلام ويكيبيديا. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. ئازاری مسلمانان لە قیرغیزستان لاپەڕا 58. قیرغیزستان یەکێکە لە وڵاتەکانی کیشوەری ئاسیا و دەورە دراوە بە وڵاتانەی لای خوارەوە لە ڕۆژهەڵاتەوە تورکمانستانی ڕۆژهەڵات کە ئێستا بەشێکە لە خاچی چین لەلایەن چینەوە داگیر کراوە، لە باکوورەوە کازاغستان و لە ڕۆژ ئاواوە ئۆزباکستان، لە باشووری خۆر ئاواوە تاجیکستان. پایتەخت بیشکیک، ڕووبەری خاکەکەی 198500 کیلۆمەتر، ژمارەی دانیشتوان 51,463,000 کەسە. ئاین مسلمان لە 180، مەسیحی و ئەرسەدۆکسی 118، بوزی 102، ڕەگەز ئۆزبەکی، تەتار، ئیغۆر، قیرغیزی، تورکمان، ئۆکرانی، ڕووسی. بنەچەی ڕەگەزی قیرغیزی تورکمانن و سەر بە مەغۆڵن. ژمارەی مزگەوت 2500 مزگەوت. زانکۆی ئیسلامی 6 دانە، 54 خوێندنگەی ئیسلامی. لە ساڵی 1866 قەیسەرەکانی ڕووس چاویان بڕیە ئەم وڵاتە. لە ساڵی 1926 خرایە سەر یەکێتی سۆڤیەتی جاران. لە ساڵی 1991 کاتێک یەکێتی سۆڤیەت لەبەر یەکەڵوەشایەوە سەر بەخۆی خۆی وەرگرت، ئاوڕێک لە مێژووی قیرغیزستان. ڕووسەکان زۆر لە خەڵکیە و ناوچەی ئەترسان لەبەر ئەوەی ئەیانزانی وڵاتێکی شاخاوی سەختە و هەم زۆر دوورە لە مۆسکۆی پایتەختەوە. بۆیە کاتێک ئەم وڵاتیان لە ساڵی 1916 داگیر کرد، لەو ساڵەدا 150,000 قیرغیزیان کوشت و
زۆرێک لە خەڵکی ئەم وڵاتیان ئاوارە کرد و لە ڕێگەدا لە برسێتی و سەرمادا مردن. ڕووسەکان زۆرێک لە خەڵکی ئەم ناوچەیان ناچار کرد ئاوارە ببن بۆ سیبریا. بە پێچەوانەوە حکومەتی ڕووس لە خەڵکێکی زۆری لە ڕووسیاوە هێنا بۆ قیرغستان تا ژمارەی دانیشتوانی خۆی زیاد بکات لەم وڵاتەدا. بەتایبەت لە جەنگی دووەمی جیهانیدا ئەوەندە خەڵکی ڕووسی هێنابوو لە نیوە زیاتری وڵات بوو بە خەڵکی هاوردا. بەهۆی داگیرکاری ڕووسەکانەوە زۆرێک لە خەڵکیە وڵاتە ئاوارەی وڵاتی چین و ئەفغانستان بوون. حکومەتی مۆسکۆ بۆ دژاتیکردنی ئاینی ئیسلام لە ساڵی 1928 پیتی عەرەبی قەدەغە کرد و لە بریدا پیتی لاتینی کردە فەرمی. حکمی شوعیەکان بەردەوام بوو تا ساڵی 1991 و لەو بەروارەوە سەربەخۆیی خۆی وەرگرت. گەیشتنی ئاینی ئیسلام بە قیرغستان. ئاینی پیرۆزی ئیسلام لە دوای شەڕی خۆراسانەوە گەیشتە ئەم ناوچەیە بەتایبەت لە نزیک کۆتایی سەدەی یەکەمی کۆچی لە نێوان ساڵی 94 بۆ 96 کۆچی. سوپای ئیسلام بە سەرکردایەتی قوتەیبیەی کوڕی موسلیم گەیشتە ئەم ناوچەیە. لە سەردەمی عومەری کوڕی عەبدولعەزیز تیشتی خۆری ئیسلام گەیشتە سەرانسەری وڵات. لە سەردەمی عەباسیەکان کاتێک دامەزرێنەری دەوڵەتی خەواقین موسڵمان بوو، خاقان ستۆق بوغرات بوو بەهۆی زیاتر بڵاوبوونەوەی ئاینی ئیسلام لە ناوچەکەدا. جگە لەم هۆکارانە بازرگانە موسڵمانەکانیش بەهۆی کاروانە بازرگانیەکانیانەوە بەڕێگای ئاوریشم کە بەم ناوچەیەدا تێپەڕە بوو بەهۆی ڕەوشتی جوانیانەوە ئاینی ئیسلامیان بڵاوە کردەوە. یەکێک لە بازرگانە بانخوازەکان ئیسحاق وەلی بوو کە بۆ ماوەی 10 ساڵ خەریکی کاری بانخوازی بوو. دواتر مسلمانبوونی تەتار و مەغۆڵەکان هۆکارێکی تر بوو بۆ زیاتر بڵاوبوونەوەی ئاینی پیرۆزی ئیسلام هەتا سەردەمی داگیرکاری ڕووسەکان لە ساڵی 1866 میلادی. دڵۆپێک لە ئازاری مسلمانان لە قیرغستان. یەکەم، هەڵوەشاندنەوەی یەکپارچەیی و یەکزمانی هەموو ئەو ناوچانەی بە تورکمەنستانی ڕۆژهەڵات ناسراو بوون کە بریتی بوون لە قیرغستان، ئۆزباکستان، کازاغستان، تورکمانستان، تاجیکستان کە پێشتر هەمیان بە پیتی عەرەبی ئەیانووسی، بەڵام ڕووسی داگیرکەر پیتی عەرەبی یاساغ کرد و پیتی لاتینی دانا. دووەم، دابڕینی هەموو پەیوەندێکی ئەو وڵاتە بە ئاینی ئیسلامەوە. سێەم، دابڕینی ڕۆشنبیری ئیسلامی لەو وڵاتەدا. چارەم، پچڕاندنی هەموو پەیوەندێک لە نێوان قیرغستان و وڵاتە ئیسلامیەکانی ناو یەکێتی سۆڤیەت و دەرەوەی یەکێتی سۆڤیەت. پێنجەم، ڕێگری لە مسلمانەکان لە فێربوونی قورئان و زانستە ئیسلامیەکان و گرتنی هەر کەسێک هەوڵی ئەو شتانە بدات. شەشەم، قەدەغەکردنی بانگ و ڕۆژوگرتن. هەفتەم، داخستنی زۆربەی مزگەوتەکان. زۆرێک لە مزگەوتەکان کران بە شوێنی هەڵگرتنی دا و دەرمانی شوێنی ئاژەڵ بەخێوکردن. هەشتەم، دژایەتیکردنی سەرپۆش و حیجاب تەنانەت لە دام و دەستگا حکومیەکان و لە ناو قوتابخانەکان باڵاپۆشی قەدەغە کرا. نۆیەم، بڵاوبوونەوەی جۆرێک لە عادەتی جاهیلی کە بەر لە ئاینی ئیسلام لە ناویاندا باو بوو، ئەویش ڕفاندنی ئافرەت واتە ڕەدووکەوتن و بە زۆر ناچارکردنی کەشوو بکات بە کابرای ڕفێنەری کە خۆیان بەم عادەتە ئەڵێن جۆلۆک. دەیەم، بوونی کۆمەڵە و ڕێکخراوی تەنسیریەکان. سەرچاوە ویکیپیدیا، سایتی مفەکری الئیسلام، قسەت الئیسلام، ئەلجەزیرە، کەناڵی ئەلجەزیرە، بەرنامەیەکی تایبەت لەسەر قیرغستان. خوێنەری بەڕێز، ئەم تەڕاکە بە کۆتا هات. ئازاری مسلمانان لە کازاغستان. لاپەڕا 63. کازاغستان نەکەوێتە ناوەندی چیشوەری ئاسیا و دەورە دراوە بەم وڵاتانە. ئۆزباکستان و قیرغیزیا لە باشوورەوە، لە ڕۆژهەڵاتەوە چین لە باکوورەوە یەکێتی وڵاتە کۆماریەکانی رووسیا و دەریای قەزوین لە ڕۆژ ئاواوە. زمان کازاخی و رووسی. ڕووبەری خاکەکەی 143,100 کیلۆمەتر چوارگۆشەیە. ژمارەی دانیشتوان 26 میلیۆن کەسە. پایتەخت ئاستانە مەئاتی پایتەختی کۆنی کازاخستان بووە. شارە گرنگەکانی مەئاتی، کاراغاندا، شمیکینت، ئەتراوا، ئەکتاو، دراو، تینجی کازاخی.
پێکاتەی مسلمان و غەیرە مسلمان، مسلمان 160، مەسیحی ئەرسەدۆکس 130، پرۆستانت 103، ئاینی تر 107، ڕەگەزی کازاخی 153، رووسی 130، 117شی ڕەگەزی تر. پارتی سیاسی 11 پارت لە ساڵی 1991 سربەخۆیی خۆی وەرگرت لە رووسیا. ئاینی پیرۆزی ئیسلام دوای فەتحی خۆراسان گەیشت بەو ناوچەیە. ئەو وڵاتانەی کەوتنە پشت ڕووبارەوە فەتحکران بە سەرکردایەتی قوتەیبیەی کوڕی مسلیمی باهیلی لە ساڵی 88 کۆچی توانی فەتحی وڵاتانی پشت ڕووبار بەرێتە قۆناغێکی نوێ و دواتر بۆ خارای گرت و لە قۆناغی سێمدا لە ساڵی 90 کۆچی بۆ 93 کۆچی توانی ئاڵای ئیسلام بەرز بکاتەوە لە ناوچەی حەوزی جەحیون. لە قۆناغی چوارەمی فتوحاتی ئیسلامی ناوچەکانی دەریای جەیحون لە 94 کۆچی بۆ 96 کۆچی فتح بکات. دوای 14 ساڵ لە جیهادکردنی بەردەوام تواندرا شاری کەشغەر لە سەر سنووری وڵاتی چین فتح بکات. بەوەش سەرکردەی پاڵەوان قوتەیبەی کوڕی مسلیم توانی بانگەوازی ئیسلامی لە ناوچەی پشت دەریای جەیحون بڵاو بکاتەوە. سەرکردە عومەری کوڕی عەبدولعەزیز داوای لە سەرکردە و فەرمانڕەوانی ئەو ناوچەیە کرد مسلمان ببن و زۆرێکیان ئاینی ئیسلامیان قبول کرد. لەم ناوچەیە ئاینی پیرۆزی ئیسلام بە شێوێکی باش بڵاو بوویەوە و بەتایبەت پاش ئەوەی لە سەردەمی عەباسیەکان لە خەواقیەکان ئال بوغرا مسلمان بوون. پاش ئەوەی مەغۆلەکان مسلمان بوون ئاینی ئیسلام گەشەی زیاتری کرد. لەم ناوچەیەدا بەتایبەت لە سەردەمی ئەمیری مەغۆل بەرکەخان ئاینی ئیسلامی بڵاو کردەوە بە هەموو وڵاتی رووسیادا. هەرچەندە قەیسەرەکانی ڕووس زۆرجار هەوڵیانەدا دەست بگرن بەسەر ئاسیادا. ئەوە لە سەدەی هەشتەم و نۆیەمدا توانیان بۆ ماوەی 182 ساڵ ئاسیای ناوەند ملکەز بکەن. دواتر شوعیەکان دەستیان کرد بە شاڵاوی داگیرکاری بۆ سەر وڵاتە ئیسلامیەکان، بەڵام گەلانی مسلمانی بەرپەچی شاڵاوی شوعیەکانیان دایەوە. دەست بە سەرداگرتنی کازاخستان لەلایەن شوعیەکانەوە. هەوڵی قەیسەرەکانی ڕووس و پاشان شوعیەکان بۆ داگیرکاری ئاسیای ناوەند و لەکاندنی ئەم ناوچانە مێژوێکی درێژی هەیە، بەڵام گەلانی مسلمانی ئەو ناوچانە دژ بە هەموو داگیرکاریەکان وەستانەوە تا ساڵی 1934 میلادی توانیان دەستی چەپەڵیان بگێنە هەرێمی کازاخستان. لە ساڵی 1936 میلادی هەرێمی کازاخستانیان خستە سەر یەکێتی کۆمونیستی ڕووسی کە پێکات بوو لە یەکێتی رووسیای ئیتیحادی و کرابینیا و رووسیای سپی و ئۆزباکستان. دوای دەست بە سەرداگرتنی ئەم هەرێمە حکوومەتی شیوعی پلانی گڵاوی دانا بۆ لەناوبردنی ئاینی پیرۆزی ئیسلام. کاتێک ئەم گەلە مسلمانە بوون بە ژێردەستەی شوعیەکان یەکسەر بڕیاردرا ئاینی پیرۆزی ئیسلام لەم گەلە وەربگرنەوە. ئەویش بەم جۆرە: یەکەم، سەرجەم خوێندنگە ئیسلامیەکانیان لە سەرانسەری وڵات داخست. دووەم، هەموو مزگەوتەکانیان داخست تا چیتر مسلمانان گوێیان لە دەنجی بانگیش نەبێت. دواتر ڕووسەکان کازاخستانیان کرد بە شوێنی تاقیکردنەوەی چەکی ئەتۆمی. بەمەش زیاتر لە 100,000 کازاخی مردن و نزیکەی 29,000 منداڵ بەر لە دایک ببن وەفاتیان کرد، جگا لە بڵاوبوونەوەی جۆرەها نەخۆشی دەرونی و ژێرپەنجە بە هەموو جۆرەکانیەوە بەهۆی تیشکی ئەتۆمەوە. دوای شکانی شوعیەکان و حاڵی مسلمانان. دوای سەربەخۆیی کازاخستان لە ساڵی 1991 کۆمەڵی خەڵکی عەلمانی پاش ماوەی شوعی هاتنە سەر حکم کە بە هیچ جۆرێک ئاینی ئیسلامیان پێ قبول نەبوو. نیان دەویست ئاینی ئیسلام یاسای دەوڵەت بێت. تەنها چەند شتێکی ڕووکەشیان کرد بۆ ئەوەی گەلی مسلمانی کازاخی ڕقی پیرۆزی نەڕژێت بە سەریاندا. هەندێک مزگەوتیان کردەوە و بە ڕووکەشی ڕێگریان نەئەکرد لە چالاکی مسلمانان و بەڵام نزار بایف زۆر بەڕاشکاوانە دژاتی خۆی بۆ ئاینی ئیسلام دەربڕی و بە هیچ جۆرێک ڕازی نەبوو ئاینی ئیسلام بکرێت بە دەستوری ئەم گەلە مسلمانە کە بە درێژایی چەند سەدەیەک لە خزمەت ئاینی پیرۆزی ئیسلامدا بوون. ڕێگەی بە دروستکردنی هیچ پارتێکی ئیسلامی نەئەدا بە بیانووی ئەوەی نەبادا پارتە ئیسلامیەکان دەست بدەنە چەک و بێنە سەر حکم. بەڵکو دوای ڕووداوی 11 سپتێمبەری ئەمریکا
حکومەتەکەی نزارباییف دەستی کرایەوە بۆ زیاتر دژایەتیکردنی مسلمانان بە هەموو جۆرەیەک حیجابی قەدەغە کردو بە سەدەها ئافرەتی باڵاپۆشی ناچار کرد لەچکەکانیان لەسەریان بکەنەوە هەرچی بنکە و ناوەندی لەبەرکردنی قورئان بوو لە سەرانسەری وڵات دایخستن و دەستی کرد بە گرتنی سەرجەم چاڵاکوانە مسلمانەکان بە جۆرێک راپۆرتە نێودەوڵەتیەکان ئاماژیان بەو ڕێگریە کردووە کە حکومەتەکەی نزارباییف بەرامبەر ئازادی ئاینی پەیڕەوی دەکات. بە کورتی حاڵی مسلمانان لە کازاخستان وەکو زۆربەی وڵاتانی تری مسلمان نشین وایە زۆرینێکی مسلمان بەدەست کەمینێکی بێدینەوە گرفتار بوون کە بە هەموو جۆرێک دژایەتی مسلمانان دەکەن و ڕێگری حیجاب و قەدەغەکردنی چالاکی ئیسلامیەکان دەکەن بە پاساوی تیرۆرەوە ڕێگری دەکەن لە نەوەی مسلمان تا فێری قورئان و شارەزای دینەکەیان بن بە ناوی کۆنەپەرستیەوە لە تازەترین داهێنانی حکومەتە لەرزۆکەکەی نزارباییف بڕیادراوە کە بڵندگۆی مزگەوتەکان لا ببرێت گوایە بڵندگۆ بیدعەیە و لە زەمانی پێغەمبەردا صلی الله عليه وسلم نەبووە. سەرچاوە سایتی قسە ئیسلام، مفکر الئیسلام، الجەزیرە، ویکیپیدیا، ئەتڵەسی هەرێمی کوردستانی عراق و جیهان. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. ئازاری مسلمانان لە کشمیر. لاپەڕا 69 کشمیر یەکێکە لە خۆشترین وڵاتەکانی دنیا، شوێنی هەڵکەوتنی جۆغرافی زۆر گرنگی هەیە، کەوتۆتە باشووری کیشوەری ئاسیا و دەورە دراوە بەم وڵاتانە. لە ڕۆژهەڵات و باکووری ڕۆژهەڵاتەوە چین، لە باکوورەوە ئەفغانستان، لە باشووری خۆر ئاواوە پاکستان، لە باشوورەوە هیندستان. ڕووبەری خاکەکەی 242,000 کیلۆمەترە چوارگۆشەیە. ژمارەی دانیشتوان 6 ملیۆن کەسە. مسلمان 164.2، سیغی 132.25، بوزی و مەسیحی 102.32. پێکاتەی ڕەگەزی لە کشمیر بەم جۆرەیە: ئاریەکان، تورک، مەغۆل. ئەم پێکاتە جوداوازانە ئەچنەوە سەر ئەم ڕەگەزانە: کوشر و دۆغری و باهاری. زمان بە کشمیری و هیندی و ئۆردویی قسە ئەکەن و بە پیتی عەرەبی دەنووسن. هەرێمی کشمیر لەو 6 ناوچەیە پێک دێت کە ئەمانن: دۆڵی کشمیر، جامۆ، لاداخ، بۆنج، بڵتستان، جەلجەت. 53,665 میل بەدەست هیندستانەوەیە، پێی دەڵێن جامۆ کشمیر. پایتەختی هاوینەی ناوی سرینغارە و پایتەختی زستانەی ناوی جامۆیە. 32,358 میلی بەدەست پاکستانەوەیە و پێی دەڵێن کشمیری ئازاد. پایتەختەکەی ناوی مزەفەر ئابادە. بەشێکی بچووکی لە ساڵی 1962 بەدەست چینەوەیە، پێی دەڵێن ئەکسای تشین، ئاوڕێک لە مێژووی کشمیر. کشمیر یەکێکە لە وڵاتە پڕ لە کێشەکانی دنیا، بە درێژایی مێژوو ململانەی تێدا بووە. هۆکاری کێشە و فیتنەی تایفی و سیاسی هەبووە، بەتایبەت لە نێوان بوزی و بەڕاهیمیەکان. زۆرتر هۆکارە ئاینی و سیاسی و کۆمەڵاتیەکان بوونەتە هۆی دروستبوونی کێشە لە هەرێمی کشمیر. هەرێمی کشمیر لە سەدەی 9 میلادی تا 12 میلادی ئارامی بەخۆیەوە بینی. مسلمانەکان نزیکەی 5 سەدەی باڵا دەست بوون لە هەرێمی کشمیر. لە ساڵی 1320 بۆ 1819 دەتوانین ئەو ماوەیە بەم جۆرە دابەش بکەین. حکمی سوڵتانەکان 1320 تا 1568، حکمی مەغۆلەکان 1568 تا 1753، حکمی ئەفغانیەکان 1753 تا 1819. لە سەدەی 14 زاینی گۆڕانکاریەکی زۆر گرنگ ڕوویدا، ئەویش مسلمان بوونی ڕێنجین شاه حاکمی بوزیەکان بوو، ناوی خۆی گۆڕی بۆ سەدرەدین، بەهۆی بانخواز بولبول شاهەوە کە تەواوی دەسەڵاتدارەکان لە گەلی مسلمان بوون. بەهۆی مسلمان بوونی حاکمەوە ئارامی و ئاسایش باڵی کێشایە و بەسەر تەواوی کشمیردا و هەموو لایەک بە ئارامی ئەژیان. کشمیر لەژێر فەرمانڕەوای مسلمانەکان مایەوە تا سەدەی 19 میلادی
لە ساڵی 1890 میلادی سیغەکان دەستیان بەسەر هەرێمی کشمیردا گرت تا ساڵی 1846 میلادی کشمیر بەدەست سیغەکانەوە مایەوە. لە ساڵی 1846 میلادی بەریتانیا دەستی گرت بەسەر هەرێمی کشمیردا و دواتر بەریتانیەکان بۆ دروستکردنی ئاژاوە هەرێمی کشمیریان فرۆشت بە 7.5 ملیۆن ڕوپیای بە هیندیەکانی هۆزی دۆغرا. بارودۆخی سیاسی لە کشمیر لە 17 تەمووسی ساڵی 1947 هیندستان سربەخۆیی خۆی وەرگرت و لەژێر داگیرکاری بەریتانیا دەرچوو. لە 15 ئابی 1947 بڕیارەکە جێبەجێ کرا. بەریتانیەکان وایان پێ باش بوو کە خەڵکی هەرێم و ناوچە جوداوازەکانی هیندستان خۆیان بڕیار بدەن لەگەڵ هیندستان دەمێننەوە یاخود دەبن بە بەشێک لە پاکستان. حەیدەراباد، جۆناغاد و کشمی سێ هەرێم بوون کە مسلمان و هیندۆسی تێدا بوو. حاکمی جۆناغاد مسلمان بوو، ویستی ببن بە بەشێک لە پاکستان، بەڵام حکومەتی هیندی بە زۆری هێزی بڕیاریدا کە بخرێتە سەر هیندستان. حەیدەر ئابادیش بە هەمان شێوە لە 13 ئەیلولی 1948 دەستێوەردانی کرد و خرایە سەر هیندستان. هەرێمی کشمیر لەلان حاکمێکی هیندۆسەوە ئەبرا بەڕێوە بە ناوی هاری سینغ، ئەویش بڕیاریدا هەرێمی کشمیری مسلمان بخرێتە سەر هیندستان. لە کاتێکدا گەلی مسلمانی کشمیر ئەیانویست بخرێنە سەر پاکستان، بەڵام ئەم زوڵم و زۆرە کە لەلان هیندستانەوە کرا لەو گەلە مسلمانانە سەری کێشا بۆ شەڕێکی درێژخایەن. یەکەم شەڕی ساڵی 1947 تا 1948 بارودۆخی کشمیر زۆر بە خێرایی تێپەڕی. هەموو ڕووداوەکان ئاماژیان بۆ شەڕە کرد چونکە هیندستان دژی ویستی گەلی مسلمانی کشمیر بوو. لە ساڵی 1947 شەڕ لە نێوان کشمیر و هیندستان ڕوویدا. هیندستان توانی دەست بگرێت بەسەر سێ بەشی خاچی کشمیر. ئەنەتەوە یەکگرتوەکان و ئەنجومەنی ئاسایش لە 13 هەشتی 1948 بڕیاریان دەرکرد. لە بڕیارەکەدا هاتبوو کە پێویستە شەڕ لە نێوان هەردوو لە ڕابگیرێت و ڕاپرسی ئەنجام بدرێت. گەل خۆی بڕیاری چارەنووسی خۆی بدات. ئەو کات نەتەوەیەگرتوەکان وایان بە باشەزانی کە هەرێمی کشمیر دابەش بکرێت لە نێوان هیند و پاکستان و بڕیاردرا بوو هەر ناوچەیەک مسلمانەکان زۆری نەبوون بدرێت بە پاکستان و هەر ناوچەیەک هیندۆسی تێدا زۆری نەبوو بدرێت بە هیندستان. ئەو ناوچانەی کە مسلمانەکان زۆری نەبوون نزیکەی 1000 کیلۆمەتر بوو. ئەو ناوچانەشی کە هیندۆس تێیدا زۆری نەبوون نزیکەی 300 کیلۆمەتر بوو. کەسیە و بڕیارە تەنها لەسەر کاغەز بوو، نەچووە بواری جێبەجێکردنەوە. دووەم شەڕی ساڵی 1965 هەڵگیرسا و هیچ کام لە هەردوو دەوڵەت هیندستان و پاکستان نەیانتوانی سەرکەوتنی یەکلاکەرەوە بەدەست بهێنن. سێم کۆنگرەی تەشقەند. ئەم کۆنگرە نەگەشتە هیچ ئەنجامێک. پاشماوێک لە وتوێژی دوولایەنە دواتر بەهۆی مردنی لە ناکاوی سەرۆکوەزیرانی هیندستان شاستری کۆنگرەکە شکستی هێنا. چارەم شەڕی ساڵی 1971. ئەم شەڕە لە بەرژەوەندی هیندستان کۆتایی هات چونکە توانی بەشێک لە پاکستان جیا بکاتەوە لە ڕۆژهەڵاتی پاکستانەوە بە هاوکاری هیندستان جاڕی سەربەخۆییدا و ناونرا کۆماری بەنگلادیش. پێنجەم پەیماننامەی شەملە لە ساڵی 1972. ئەم ڕێکەوتنامەیە کۆتایی هات بە ئاگربەز بەو جۆرە ڕێکەوتن کە هیندستان ئەو زەویانەی کە لە شەڕی ساڵی 1970 گرتوویەتی نەیداتەوە بە پاکستان کەم بەشانە بوون کاغیل و نیسوال و بۆنش. هەروە پاکستانیش بە هەمان شێوە خاچی تشاب کە لە شەڕی ساڵی 1970 دەستی بەسەرداگرت بوو نەیداتەوە بە هیندستان. بزوتنەوەی بەرگری گەلی کشمیر. مسلمانانی کشمیر لە سەردەمی فەرمانڕەوایی خانەوادەی دۆغرا زۆر ئازاریان چەشت بوو لە ڕووی ئاینی و ئابووری و سیاسیەوە. مسلمانانی چەوساندەوە بۆیە یەکەم حیزبی ئیسلامی بەناوی یەکێتی لاوانی مسلمان لە سەردەستی چۆدری غوڵام عەباس لە ساڵی 1922 دامەزرا. لە ساڵی 1932 کۆنگرەی مسلمانانی جامۆ کشمیر بە سەرکردایەتی شێخ محەممەد عەبدوڵڵا دامەزرا لە دوای سیەکانی سەدەی ڕابردوو بۆی کاریگەری حیزبی کۆنگرەی نیشتیمانی هیندی
کە دروشمی هیندستان یەک گەلەیان بەرز کردبووە. زۆرێک لە خەڵکی ئەو بیر و ڕایان لا دروست بوو کە هەموو گەل و هۆز و ئاینە جوداوازەکان ئەتوانن لە یەک دەوڵەتدا بژین بەبێ جوداوازی. بۆیە شێخ محەممەد عەبدوڵڵا کاریگەر بوو بەو بۆچوونە و ناوی حیزبەکەی گۆڕی بۆ کۆنگرەی نیشتیمانی. بەڵام چۆدری غۆڵام عەباس ڕەتی ئەو بیر و لۆچوونەی کرد و سوور بوو لەسەرەوەی کە کشمیر ببێت بە بەشێک لە پاکستان. بۆی پێداگری ئەوە کۆنگرەی مسلمانی کشمیر لە 19 تەموزی ساڵی 1947 بەشێک لە کشمیریان خستە سەر پاکستان. لە دوای هەڵبژاردننی ساڵی 1987 چەند ڕێکخراوێکی سیاسی و سەربازی دروست بوون و هەمویان داوای ئازادی بۆ کشمیرەکەن. سیاسەتی هیندۆسەکان دژ بە مسلمانان. ئەو فەرمودەی پێغەمبەر صلی الله عليه وسلم کە فەرموێت کوفر یەک میلەتە لە ئێستا و لە مێژووی کۆنیشدا هەروا بووە. سەیری هەموو میلەتە مسلمانەکان بکە کە ژێر دەستەی گەلێکی کافر بوون، بە یەک جۆر ئازار دراون و ئازارە درێن و یەک جۆر مامەڵەیان لەگەڵ دەکرێت. ئەوەی لە خوارەوە ئاماژەی پێدەکەین دڵۆپێک لەو ستەمەی کە مانگا پەرستەکانی هیندۆس لەو بەشەی کشمیر کە بەدەستیانەوەیە دژ بە مسلمانەکان ئەنجامی دەدەن. یەکەم گۆڕینی پرۆگرامی خوێندن تا ئاینی ئیسلام لە بیری منداڵانی کشمیر ببەنەوە. دووەم قەدەغەکردنی وانە و خوێندنی قورئان و سنەتە بەرزەکانی پێغەمبەر صلی الله عليه وسلم. سێم بڵاوکردنەی گوناه و تاوان لە پەیمانگە و کۆلیژەکان. چارەم هاندانی خەڵکی بۆ ڕووتی و بەڕەڵایی. پێنجەم هاندانی هاوسەرگیریکردن لە نێوان هیندۆس و مسلمانەکان. شەشەم سیاسەتی پەرتکردنی مسلمانان. هەفتەم قەدەغەکردنی سەربڕینی مانگا. هەشتم بڵاوکردنەوەی ئارەق و مادەی هۆشبەر. نۆیەم دروستکردنی سینەما و یانەی شەوانە. دەیەم پارێزگاریکردن لێیان. یازدە ڕێگریکردن لە فرەژنی. دوازدە بڵاوکردنەوەی نەخۆشی نەزۆچی لە ڕێگەی خواردن و دەرمانەوە. دڵۆپێک لە ئازاری پڕستەمی بەندەکانی مانگا دژ بە مسلمانانی کشمیر. یەکەم شەهیدکردنی 21780 مسلمان. دووەم بریندارکردنی 22000 ژن و پیاو. سێم سوتاندنی 220 خوێندکار منداڵ بە زیندوی لە ناوچەی سوبارا. چارەم ڕوخانی بینای قوتابخانەیەک بەسەر 400 قوتابی منداڵدا. پێنجەم بەندکردنی نزیکەی 81000 لە مسلمانانی کشمیر کە بە جۆرەها شێوەی وەحشی گەرانە ئازار و ئەشکەنجا درێن. شەشەم سوتاندنی 550 مزگەوت و پەیمانگای ئیسلامی. هەفتەم سوتاندنی 20000 کۆگا و دوکانی مسلمانان. هەشتەم دۆزینەوەی 400 ئافرەتی مسلمان لە ڕووبارەکانی کشمیر. نۆیەم کوشتن و بڕینی هەزارەها سەر ئاژەڵی مسلمانان لەگەڵ تێکدانی هەزارەها ڕەزوباخ. دەیەم ئاوارەبوونی 42774 کەس بۆ سەر سنوورەکان. یازدە بێسەر و شوێنبوونی 1500 کەس کە تا ئێستا چارەنووسیان دیار نییە. دوازدە کوشتنی 110 ئافرەت بەدەست درێژی کردنە سەر ناموس. سێزدە کوشتنی 230 منداڵ بۆی ئاوارەبوون و نەبوونی خواردن و مردن لە برسا. سەرچاوە ویکیپیدیا، سایتی ئەلجەزیرە، قسەت الئیسلام، مفەکر الئیسلام، کەناڵی ئەلجەزیرە بەرنامێکی تایبەت لەسەر کێشەی کشمیر. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. ئازاری مسلمانان لە وڵاتی چین. لاپەڕا 79. وڵاتی چین یەکێکە لە وڵاتە گەورەکانی جیهان لە ڕووی ژمارەی دانیشتوان و ڕووبەری خاکەکەیشەوە، چونکە ژمارەی دانیشتوانی 1,300,000 کەس زیاترە کاکاتە 1 لەسەر 6 جیهان. ڕووبەری خاکەکەشی 106 میلیۆن کیلۆمەتر چوارگۆشەیە کە وەش 3 هێندەی خاچی فەڕەنسا دەبێت. جگەلەوەی لە ڕووی سامانی سروشتیەوە خاوەن 8 ملیار تۆن نەوتی یەدەگە و خاوەنی پێگەیەکی بەهێزی ئابووریشە کە تەنیا ساڵی 2008 لەگەڵ وڵاتە عەرەبیەکان سەرمایە بازرگانیەکەی گەیشتە 133 ملیار دۆلار.
ئەم ژمارەیە ساڵ لە دوای ساڵ ڕوو لە زیادبوونە بە ڕێژەی 140 ئاینی پیرۆزی ئیسلام لە سەردەمی خەلیفەی سێم عوثمانی کوڕی عەفان ڕەزای ئەڵڵای لەسەر بێت گەیشتە وڵاتی چین ئەویش بە دوو ڕێگا یەکەمیان ڕێگای وشکانی کە بە ڕێگەی ئاوریشم ناسراوە و لە ڕێگەی موسڵمانە فارسەکانەوە ئیسلامیان پێگەیشتووە بۆیە ئەگەر سەی بکەیت ئێستا شەندێ وشەی فارسیە بینی لە زمانی موسڵمانەکانی وڵاتی چین وەک نوێژ ئەوە پێی ئەڵێن نماز ڕێگەی دووهەم لە ڕێگەی ئاوەوە بازرگانە موسڵمانەکان لە حەزرەمەوت و باکووری یەمەن ئیسلامیان گەیاندا ئەندەلوسیا و باکووری چین بۆیە ئاینی ئیسلام مێژوێکی دوور و درێژی هەیە لە وڵاتی چین بەڵام مسلمانانی ئەو وڵاتە لە وڵاتی چین ڕێگریەکی زۆر بەهێز کراوە لەوەی کە دەنجی مسلمانان لە وڵاتەکەیان بچێتە دەرەوە سەرەڕای ئەوەی کە تووشی ئازار و ناڕەحەتیەکی زۆر بوون بەهۆی پاکتاوی ڕەگەزی و کۆسپێکردنیان یاخود هێنانی خەڵکی چینی بۆ ناوچەکەیان تا ژمارەیان کەم ببێتەوە یاخود بەو هۆیەوە لاواز بکرێن و بتوێنەوە لە زەمینی چیندا حکومەتی پەکین لە ساڵانی 90ەکان نزیکەی 100,000 کچی شو نەکردووی لە مسلمانە ئیغڕەکان بێت کە تەمەنیان لە نێوان 15 بۆ 25 ساڵدا بوو بەبێ پرسی خاوەنەکانیان دابەشیان کردن بەسەر چەند ناوچێک لە دەرەوەی هەرێمەکەی خۆیان و تا ئێستا کەس و کاریان هیچ هەواڵێک نییە لەبارەیانەوە هەرچەندە حکومەتی پەکین لافی شوعیەت لێدات و ئێوە چینایەتی نەهێڵێ و مافی بەشخوراوی کرێکار دابین بکات زۆرجار بە 2 مانگ جارێک پارەی کرێکارە ئیغوریەکان نادات یاخود ناهێڵێت سوودمەند بن لەو یەکانەی لەلایەن کارگەکانەوە بنیاد دەندرێن بۆ کرێکاری کارگەکان کارەساتی مسلمانە ئیغۆریەکان کارەساتێکی پڕ ئازار و پڕ لە ناڕەحەتیە ئەویش لەبەر چەند خاڵێک یەکێک لەوانە ئەمان کەوتونەتە داوی وڵاتێکی زۆر گەورە و فراوان و بەهێز لە ڕووی ژمارەی دانیشتوان و زۆری خاکەکەی و تا ئێستا حکومەتی پەکین تووشی هیچ لێکترازانێک نەبووە وەکو حکومەتی یەکێتی سۆڤیەت ئەمە جگە لە پێگەی بەهێزی ئابووریەکەی بۆیە کێشەی مسلمانانی چین لەبەر بێخاوەنیان و هەتیوی ئیسلام کەس ئاگاداری ناڕەحەتیەکانیان نییە نەوەک کێشەی تڵتیەکان یان وەک کێشەی کاسۆلیچەکان وڵاتی ئەندەنوسیا خێرا وڵاتە زلهێزەکان چوون بەهانایەنەوە و حکومەتی سربەخۆیان بۆ دروستکردن مسلمانانی چین لە ناوچەیەک جێگیرن کە بەناوی تورکمانستانی ڕۆژهەڵات ناسراوە بە چینی پێی دەوترێت شینغیانغ واتە سنووری تازە تورکمانستانی ڕۆژهەڵات یان هەرێمی شینعیانغ شینکیانگ لە ڕووی هەڵکەوتووی جوگرافیەوە ئەکەوێتە ئەو پەڕی خۆر ئاوای چینەوە لە باشووری ڕۆژهەڵاتیەوە هەرێمی کینغای و هەرێمی غانسوو و لە ڕۆژهەڵاتەوە مەنگۆلیاوە لە باکووری رووسیا و لە خۆر ئاوەوە کازاغستان و قیرغستان و تاجیکستان و ئەفغانستان و پاکستان و بەشێک لە هەرێمی کشمیری ژێردەسەڵاتی هیندستان پایتەختی هەرێمەکەی ئۆرموشیە و ڕووبەرەکەی 10,626,000 کیلۆمەتر چوارگۆشەیە گەورەترین هەرێمی چینیە کە خۆ بەڕێوەبردن هەبێ و شەشەم هەرێمی گەورەیە لە چین ڕووبەری 5,400 کیلۆمەتر چوارگۆشەی خراوەتە سەر هەرێمی کینغا و غانسوو ئیگۆری زمان و ڕۆشنبیریان زۆر نزیکە لە ئۆزبەچیەکان بەڵام ئیغۆریەکانی تورکمانستان پیتی تایبەت بە خۆیان داناوە و خۆشیان لەسەری ڕاهێناوە گەلێکی جێگیر و خاوەن نیشتیمانن و نەوەک کۆچەری زیاتر ژیانیان لەسەر کشت و کاڵکردن و بازرگانی کردنە ئیغۆریەکان لە خۆر ئاوای وڵاتی چینەژین شینغایغ یان ئەوەی پێی دەوترێت تورکستان ڕۆژهەڵات پایتەختەکەیان تا زەمنێکی نزیکی بەر لە ئێستا ناوی کاشغەر بوو لەو هەرێما نزیکەی 8 ملیۆن مسلمانی ئیغۆری لێیە لەگەڵ نزیکەی ملیۆنێک لە کەمایەتیە مسلمانەکانی ئاسیای ناوەڕاست کە زۆربیان لە خەڵکی تاجیکستان و کازاخستان و ئیغۆریەکان زۆربەی کات لە دەرەوەی دەسەڵاتی ئیمپراتۆری چین بوون و زۆرتر پەیوەندی ڕۆشنبیریان لەگەڵ مسلمانانی ئاسیای ناوەڕاست بەهێزتر بوو تا پەکین ئیغۆریەکان نەکەوتنە پەلاماری داگیرکاری چینی هەتا ناوەڕاستی سەدەی 18 هەتا ئەو کاتە هەر بەدەست کاربەدەستانی ناوخۆ بوون چونکە لاریان نەبوو
لە پێدانی باج لەسەر پەیمانی ئیمپراتۆر بوون. ژمارەی دانیشتوانی هەرێمی شینغیانغ بەپێی سەرژمێری حکومەتی چین نزیکەی 21 ملیۆنە. لەو ژمارە 11 ملیۆنیان لە مسلمانانی ئیغۆرە لەگەڵ هەندێک کەمە نەتەوەی تر وەکو هۆزی کازاغی تەتەر، ئۆزبەکی تاجیکی و بەپێی ئامارە ڕەسمیەکان ڕەگەزی هان زیاد دەکات کە ئەوان باڵاترین ڕەگەزن لە وڵاتی چین کە ژمارەیان نەگاتە 90 ملیۆن کەس. ئەم ڕێژەیە نزیکەی 140 ئەکات و لە ناوەڕاستی سەدەی ڕابردوو ڕەگەزی هان تەنها 110 پێکەهێنا. خەڵکی ئەو هەرێمە بە چەند شێوازێکی جیاجیا قسە دەکەن وەک تورکی کازاغی، مەنگۆلی و ساریکولی و واکیهی کە ئەم دوو شێوەزارە زۆر لە زمانی فارسی و زمانی ئۆدردۆی ئەچێت. لە وڵاتی چین ڕەگەزی هان گەورەترین و بەربڵاوترین ڕەگەزن و ژمارەی دانیشتوانیان لە 190 دانیشتوانی چین پێکدێنن. سەدەیەک بار لە زاین کاتێک ئیمپراتۆری چینی هان هاتە سەردەسەڵات ئەم ناوە بڕا بەسەریاندا. ڕەگەزی هان بە جیهاندا بڵاو بوونەتەوە. نزیکەی 130 ملیۆنیان لە باشووری ڕۆژهەڵاتی ئاسیا و ئەمریکای باشوورە ژین. لە وڵاتی سەنغافورە لە 177 دانیشتوان پێکدێنن و لە 105 هەر یەکە لە ئەندەنوسیا و تایلاند و فلیپین و ڤێتنام و میانمار پێکدێنن. هەروەها 102 ملیۆن لە هانەکان لە کەنەداژین و 204 ملیۆن لە وڵاتە گرتوەکانی ئەمریکا جگەلەوەی لە رووسیا و فەڕەنسا و بەریتانیا و ئوسترالیا و باشووری ئەفریقیا هەن. لە ڕووی ئاین و ڕۆشنبیریەوە زۆربەی هانەکان لەسەر بیرروباوەڕی کۆنفیشیوسی و گاویە و بوزین. هەروەها هانەکان بە 7 زمانی ناوخۆیی قسە دەکەن، بە شێوەزاری چینی کۆنیش قسە دەکەن و ئەژدیهاش بەکاردێنن وەک ڕەمزێک بۆ خۆیان. هانەکان ڕۆڵێکی زۆر خراپە بینن بۆ کەمکردنەوەی ژمارەی دانیشتوانی ناوچە مسلمان نشینەکانی تورکمانستانی ڕۆژهەڵات و هەرچی دەسەڵاتدار و خاوەن بڕیار بەدەستە لە وڵاتی چین ڕەگەزی هانە. هەرچەندە مسلمانە ئیغۆریەکان چەند شۆڕشێکیان بەرپا کرد لە دژی حکوومەتی پەکین و لە سەدەی 20دا 2 دەوڵەتیان هەبوو، بەڵام تەمەنی 2 دەوڵەتەکە کورد بوو. دەوڵەتی دووەمی کۆتاییان هەتا ساڵی 1945 بڕی کرد. ئیغۆر وەکو هەموو خەڵکی چین زەرەرمەند بوون لە شۆڕشی بەناو ڕۆشنبیری، چونکە کە شۆڕش هەڵگیرسا لەسەر دەستی ماو هەرچی پەرزگا و مزگەوت هەبوو هی مسلمان و مەسیحی و بوزی و تا دوایی لە وڵاتی چین هەمووی ڕوخێندرا. بەڵام دوای مردنی ماو جارێکی تر حکومەتی پەکین ڕێگەیدا بە ئازادی دینی و پەرستش، بەڵام بە شێوەیەکی سنوودار، چونکە حکومەتی پەکین لەژێر دەسەڵاتی شیوعیدا ئاین بە هەڕەشە دەزانێت بۆ سەر وڵات. بەڵام نزیکەی 10 ساڵە بێت حکومەتی پەکین کەوتۆتە پلان بۆ توانەوەی ئیغۆر بەوەی هانی ڕەگەزی هان نەدات بێنە سەرخاچی ئیغۆر و خەریکی کوشتوکاڵ و دروستکردنی شاری تازە و دروستکردنی کارگەی گەورن لە سەرخاچی ئیغۆر. ئەوەش باشترین دەرفەتە بۆی ڕێژەی مسلمانەکان بتوێتەوە لە بەحری چیندا و مسلمانەکان لە ناو هەرێمەکەی خۆیان کە زۆرینەن بکرێن بە کەمینە کە ئێستا ڕێژەی 150 دانیشتوان پێکدێنن. ساڵ لە دوای ساڵ ئەم ڕێژەیە دابەزێت. جگە لەوەی حکومەتی پەکین ئەوێت لە ڕێگەی بە هەژمار خۆ ئاوەدانکردنەوەی شینغیان یان گەورەکردنی ڕێژەی مسلمانەکان بەرە و کەمبوونەوە بەرێت. ئەم خشتەی خوارەوە ژمارەی دانیشتوانی هەرێمی شینغیانگ لە ساڵ 1949 تا 2000 نیشانەدات. ساڵ ژمارە ڕەگەز ئیغۆر هان کازاخی هۆیی 1949 ئیغۆر 175 هان 106.7 کازاخی 110.2 هۆیی 102.8 ساڵی 1964 ئیغۆر 154 هان 132.8 کازاخی 106.7 هۆیی 103.6 ساڵی 1982 ئیغۆر 145.4 هان 140.4 کازاخی 106.9 هۆیی 104.3 ساڵی 1990 ئیغۆر 147.4 هان 137.5 کازاخی 107.4 هۆیی 104.5 ساڵی 2000 ئیغۆر 146 هان 139.2 کازاخی 107.1 هۆیی 104.5
حکوومەتی پەکین ترسێکی زۆر گەورەی هەیە لەو بزوتنەوانەی کە داوای سربەخۆییەکەن بۆ هەرێمەکەیان و بۆیە زۆر بە توندی گوشاری خستۆتە سەریان. تەنیا یەک خوێندنگە هەیە لە شینغیان بۆ نزیکەی 8 ملیۆن مسلمان و چاودێرێکی زۆر توندی لەسەر مزگەوت و ئیمامی مزگەوتەکان داناوە. ئیمامی مزگەوتەکان لە پیاوانی سیخوڕە ترسن و لەسەر دیواری مزگەوتەکان حکومەت لافیتەی هەڵواسیوە بۆی هەر کەس تەمەنی لە 18 ساڵ کەمتر بێت نابێت بچێت بۆ مزگەوت و ناهێڵێت تەنانەت لە ماڵەکانیشدا منداڵەکانیان فێری ئادابی ئیسلامی بکەن. بە هیچ جۆرێک ناهێڵن مسلمانانی ئیغۆر پاسپۆرتیان هەبێت و سەردانی وڵاتانی دەرەوە بکەن لە ترسەوەی نەک هێڵی پەیوەندی ببەستن لەگەڵ ئەو گروپانەی کە بە هەژماری پەکین تیرۆرستن یان ئەو خەڵکەی کە بە ڕەچەڵەک ئیغۆریە و ئێستا لە دەرەوەی وڵاتە ژین بۆیان نییە لە فەرمانگەکانی حکومەت دابمەزرێن بە بیانی ئەوەی ئەمان زمانی چینی باش نازانن. زۆر جار ئاستەن گیان بۆ دروست دەکەن بۆی فێری زمانی ئینگلیزی نەبن بۆ ئێستا وەک هاوڵاتی پلەدوو سەیرەکرێن. مسلمانی ئیغۆر هەمیشە ناڕەحەتن لەوەی کە حکومەتی چین بەبێ ڕشتنی خوێن خەریکە لە ناویان نەبات. بۆیە زۆر جار لێرە و لەوێ لەگەڵ پۆلیس و پیاوانی حکومەت پێکدادان دروست دەبێت. حکومەتی پەکین هەوڵی تەواوی داوە کە بە هەموو شێوەیەک تا هیچ هاوکاریەک نەگات بە مسلمانانی چین لەلان ئەو برایانەوە کە لە دەروی وڵاتەژین و زۆر جار حکومەتی پەکین داوا لە وڵاتانەکات کادیرە سیاسیە چالاکەکان کە لە وڵاتە دراوسەکانەژین تەسلیم بە پەکین بکاتەوە و لە بەرامبەردا حکومەتی پەکین هەوڵی کرانەوەی بازاڕی ئابووریەدات لەگەڵ ئەو وڵاتانەدا بە کورتی ئەو کێشەی کە ڕوبەڕووی مسلمانەکان بووەتەوە لە وڵاتی چین ئاسۆیەکی ڕوونی نییە. بە تایبەت دوای 11 سپتێمبەر کاتێک ئەمریکا و نەتەیەگرتوەکان بزوتنەوەی ئیسلامیەکانی تورکمانستانی ڕۆژهەڵاتی خستە ناو بازنەی ئەو گروپانەی کە پەیوەندیان لەگەڵ ڕێکخراوی قاعیدە هەیە. ئەوەش زیاتر دەستی حکومەتی پەکینی کردەوە بۆ لێدان لە مسلمانانی ئەو هەرێمە. مسلمانانی چین کێشێشی دوور و درێژیان هەیە بەڵام بەداخەوە تا ئێستا کەم تا زۆر لەبارەیانەوە نەزاندراوە و ئەو کارە ساتانەی بەسەریان داهاتووە کەم کەس لێی بە ئاگایە. ریزبەندی گرنگترین ئەو ڕوودا و کارە ساتانەی کە لە هەرێمی شینغیانگ ڕووی داوە لە تشرینی دووەم ساڵی 1884 میلادی چینیەکان تورکمانستانی ڕۆژهەڵاتیان داگیر کرد، خستیانە سەر وڵاتی چینی و ناوەکەیان گۆڕی بۆ شینغیانگ کە بەمانای مستعمەرەی تازە دێت. لە ساڵی 1911 دوایروخانی ئیمپراتۆری چینی سەرکردە سەربازیەکان دەستیان گرت بەسەر هەرێمی شینغیانگ و هەمان سیاسەتی چەوسانەوەیان گرتە بەرامبەر ئیغۆریەکان. لە ساڵی 1931 شۆڕشی ئیغۆر دەستی پێکرد لە ڕۆژهەڵاتی هەرێمەکە بە سەرکرداتی هوجا نیاز و یۆلبارخان بوو بە هۆکاری داگیرکردنی زەویە کشت و کاڵیەکانی جوتیارە ئیغۆریەکان. ئەم زەویانە ئەدرا بە ڕەگەزی هان. لە تشرینی دووەمی ساڵی 1933 کۆماری تورکمانستانی ڕۆژهەڵاتی ئیسلامی دامەزرا بە چەند سەرکردێکی جوداواز ئیغوار چوە ناو کۆمارەکەوە. لە 6 شوباتی ساڵی 1934 کۆماری تورکمانستان ڕوخێنرا لە سەردەستی سەرکردەی شۆڕش شۆنغیێن بە هاوکاری یەکێتی سۆڤیەتی جاران. لە 12 تشرینی دووەم ساڵی 1944 شۆڕش جێرا ئیغۆری و کازاغیەکان دەوڵەتی تورکمانستانی ڕۆژهەڵاتیان ڕاگەیاند کە هەرسێ هەرێمەکەی باکوور ئەگرێتەوە بە سەرکرداتی مەرجەعی دینی ئۆزبەگی عەلی خانتوری. لە ئابی ساڵی 1949 بەهۆی ڕووداوێکی پڕ لە تەم و مژاوی لەسەر ئاسمانی مەنگۆلیا هەندێک لە سەرکردەکانی ئیغۆر لە فڕۆکەدا کەوتنە خوارەوە و مردن کە ئەمانە بوون ئەحمەد جان قاسمی و عەبدولکەریم عەباس و دەلیل خان و ئیسحاق باغ کە دەستی هەریەکە لە یەکێتی سۆڤیەت و چینی تێدا بوو. دوای ئەو ڕووداوە جارێکی تر حکوومەتی چین هەرێمەکەی داگیر کردەوە. لە ئایاری 1954 ئیغۆریەکان لیژنێکیان پێکێنا بۆ جیهادکردن لە پێناو دروستکردنی حکوومەتێکی ئیسلامی تا کاروباری هەرێمەکە ببات بەڕێوە. لە 10 تشرینی یەکەمی ساڵی 1955 حکوومەتی چین ڕایگەیان کە هەرێمی شینغیانگ هەرێمێکی چینیە بەڵام بەڕێوەبردنی خۆجێیی بەڵام ئەو بەڕێوەبردنی خۆجێیە تەنیا حکوومەتێکی کارتۆنی بوو
لە ساڵی 1962 بە هەزارها لە ئیغۆر و کازاغیەکان وڵاتیان بەرەو باکووری هەرێم جێهێشت بەرەو یەکێتی سۆڤیەت دوای ئالۆزبوونی پەیوەندی مۆسکۆ و پەکین لە ساڵی 1964 چین یەکەم تاقیکردنەوەی ئەتۆمی ئەنجامدا لە ئاسمانی هەرێمی شینغیانگ لە ساڵی 1966 حیزبی شیوعی چینی هەستا بە دەستگیری مسلمانانی ئیغۆر و ڕێگری پەرستشی لێکردن و مزگەوتەکانی ڕوخاند و قەبرستانەکانی تێکدان و مسلمانانی ناچار کرد تا بەراز بەخێو بکەن. لە شوباتی ساڵی 1968 حیزبی گەلی شۆڕژگێری تورکمانستانی ڕۆژهەڵات ڕێخستنی نێنی دامەزراند کە کۆمەڵێکی لە ڕۆشنبیر و بژاردە و گەنجانی ئیغۆر و بەشێک لە کەمەنەتەوایەتیەکانی تر دان مەزراند. لە ساڵی 1969 حکوومەتی چین دەستی کرد بە گرتنی هەموو سەرکردە دیارەکانی هەڵگەڕانەوە سەر نەکەوتوەکە. لە 12 کانونی یەکەمی ساڵی 1958 خۆپیشاندانی خوێندکاران لە سەرانسەری هەرێمەکەی گرتەوە داوای مافی ڕۆشنبیری بۆ گەلی ئیغۆریان دەکرد. لە حوزەیرانی ساڵی 1988 خوێندکارانی ئیغۆر سەر لە نوێ خۆپیشاندانیان کرد دژی جیاکاری ڕەگەزی کاتێ خوێندکارانەوەیان ڕەت کردەوە لەگەڵ خوێندکارە ئیغۆریەکان تێکەڵ بکرێن. لە 25 شوباتی ساڵی 1997 یەکێتی لە پێناو یەکپارچەی تورکمانستانی ڕۆژهەڵات هەستا بەهێرشکردنە سەر گرنگترین ڕێگاکانی ئۆتۆمبیلی بارهەڵگر بە نارنجۆک لە پایتەخت لە ئۆرمۆچی 9 کوژرا و 79 برینداری لێکەوتەوە. لە کانونی یەکەمی ساڵی 1997 لە هەرێمەکەدا خۆپیشاندان کرا بۆ داواکردنی ئازادی پیادەکردنی سروتە دینیەکان لە سەرەتای مانجی ڕەمەزاندا لە شاری یەنیغ دواتر پۆلیس و سوپا بەرەنگاری خۆپیشاندانەکە بوونەوە بەدەیان کوژرا و بە سەدان برینداری لێکەوتەوە. لە کانونی دووەم تا ئازاری 1999 حکوومەتی چینی بە هەموو جۆرێک زۆر بەتوندی بەرپەچی هەموو ناڕەزایەکی ئەدایەوە. لە نیسانی ساڵی 2001 حکوومەتی چینی دەستی کرد بە بەکارهێنانی تند و تیژی دژی ئیغۆریەکان و بە هەزارەها کادری زۆر چالاکی لێ دەستگیر کردن. لە ئابی ساڵی 2002 وڵات یەکگرتووەکانی ئەمریکا و نەتە یەکگرتووەکان بزوتنەوە ئیسلامیەکانی تورکمانستانی ڕۆژهەڵاتی خستە ڕیزبەندی ئەو گروپانەی کە پەیوەندیان بە ڕێکخراوی قاعیدەوە هەیە. لە تەموزی 2009 لە ئۆرمچی پێکدا هەڵبژان ڕوویدا بەهۆی داواکاری بە لێکۆڵینەوە لەو شەڕی کە ڕوویدا بوو لە نێوان ئیغۆر و هان لە کارگەی یاری مناڵان و دواتر پەرەی سند بۆ شەڕ و ڕوبەڕووبوونەوە لەگەڵ پۆلیس و دەیان کوژرا و بە سەدان برینداری لێکەوتەوە. تێبینی ئیغۆر بەمانەی چەند هۆزێکی یەکگرتوو یان هاوپەیمان دێت. سەرچاوە ویکیپیدیا، سایتی الجەزیرە، مفەکری الئیسلام، قسە ئیسلام، کەناڵی الجەزیرە. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. ئازاری مسلمانان لە مەنگۆلیا لاپەڕا 92. مەنگۆلیا ئەکەوێتە ناوەندی ڕۆژهەڵاتی کیشوەری ئاسیا و لە نێوان هەردوو وڵاتی رووسیا و چیندایە. پایتەخت ئۆلان باتور. ڕۆژی سربەخۆیی 11 تەموزی 1931. ژمارەی دانیشتوان 2,791,300 کەسە. ڕوبەری خاکەکەی 1,565,000 کیلۆمەترە. پێکاتەی ئاین بوزی 109، مەسیحی 108، مسلمان 102. گەیشتنی ئاینی پیرۆزی ئیسلام بە مەنگۆلیا ئاینی پیرۆزی ئیسلام بەهۆی بازرگانە مسلمانەکانەوە گەیشتە ئەم وڵاتە. باری مسلمانان لە سەردەمی شیوعیەکاندا ئاینی ئیسلام بە شێوێکی بەرچاو لە وڵاتی مەنگۆلیا بڵاو بیەوە و قازاچیەکان کە لە هۆزی قان بوون لە کاری بانخوازیدا زۆر چالاک بوون. بەڵام بەهاتنە سەر حکمی شیوعیەکان باری مسلمانان تەواو گۆڕا. شیوعیەکان بە هەموو شێوەیەک دژایەتی ئاینی ئیسلامیان نەکرد. بۆیەنە لە ساڵی 1990 میلادی 400 خێزانی مسلمان ناچار کران بچنە سەردینی بوزیەکان. زۆرێک لە مسلمانان ناچار بوون کۆچ بکەن تا بتوانن دەست بە ئاینەکەیانەوە بگرن.
لە ساڵی 1926 حەوت کەس چوون بۆ زیارەتی بەیت الله تەنها کەسێکیان گەڕایەوە بە ناوی ئەبوبەکر حاجی. لە ساڵی 1928 کۆمەڵێک کە زووتیان بچن بۆ حەج بەڵام ڕێگەیان پێ نەدرا تا ساڵی 1990. لە ساڵی 1937 تا 1939 لە دوو خۆپیشاندانی مسلمانەکان 3270 کەسیان لێکوشتن کە زۆربیان مەلاو بانخواز بوون و دوای خۆپیشاندانەکە حکومەت دەستی کرد بە سوتاندنی کتێبی ئیسلامی، قورئان و ڕوخاندنی مزگەوت. لە ساڵی 1930 لە هەموو مەنگۆلیا تەنها 15 مزگەوت مابوو. لە ساڵی 1936 تا 1940 تەنها یەک مزگەوت بە کراوەیی مابووە، ئەویش لە شاری ئۆلغای بوو. لە ماوەی حکمی شیوعیەکان لە مەنگۆلیا لە کۆی 1276 ئیمام چەندانەیەکی کەمیان مایەوە لە ژیاندا، باقیەکەی تری لەلایەن دەسەڵاتی شیوعیەکانەوە کوژران و لەناوبران. لە ماوەی 70 ساڵی حکمی شیوعیەکاندا بە هەموو جۆرێک خوێن و ماڵ و مڵکی مسلمانان حەڵال بوو، بە هەموو جۆرێک لیان کوژراوە و دەستگیراوە بەسەر ماڵ و سەروەت و سامانەکەیاندا، جگە لە حکومەتی شیوعیەکان لە ڕێگەی خواردنی دروستکراو لە گۆشتی بەراز و عارەق و شەرابەوە خەریکی لە ناوبردنی ئەم گەلە مسلمانە بووە. سەرچاوە ویکیپیدیا، سایدی مفەکر و ئیسلام، ئەلجەزیرە، ئەتڵەسی هەرێمی کوردستانی عێراق و جیهان. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. ئازاری مسلمانان لە تایلەند. لاپەڕا 95 مسلمانانی فەتانی باشووری تایلەند. سەرەتایەک بۆ ناسینی تایلەند. تایلەند ئەکەوێتە باشووری ڕۆژهەڵاتی کیشوەری ئاسیا و دەورە دراوە بەم وڵاتانە: لە باکوورەوە لاوس و میانمار و لە ڕۆژهەڵاتەوە لاوس و کەمبۆدیا و لە باشوورەوە مالیزیا و کەندا و تایلەند و لە ڕۆژئاواوە میانمار و دەریای ئەندامان. ژمارەی دانیشتوان 63 میلیۆن کەسە. زمانی ڕەسمی وڵات زمانی تایلەندیە. دراو بات. پایتەخت بانکۆک. ئاینی زۆربەی دانیشتوانی تایلەند بوزیە. مسلمان لە وڵاتی تایلەند بەگشتی کەمینن، بەڵام لە ناوچەی فەتانی زۆرینەی دانیشتوانی مسلمانن. ڕوبەری خاکەکەی 513,000 کیلۆمەتر چارگۆشەیە ناوچەی مسلمانانی تایلەند. فەتانی ئەو ناوچەیە کە ئەکەوێتە نێوان مالیزیا و تایلەند. مسلمانانی تایلەند لەم ناوچەیە نیشتەجێن و ئاینی پیرۆزی ئیسلام بەهۆی بازرگانە مسلمانەکانەوە لە سەدەی 5 کۆچی هاتۆتە ئەو ناوچەیە و ڕۆژ لە دوای ڕۆژ مسلمانان لە زیادکردن دابوون و تا سەدەی 8 کۆچی تەواوی ئەو ناوچەیە مسلمان بوون و کاریان بە قورئانی پیرۆز دەکرد. هەتا ئێستاش مسلمانانی ئەو ناوچەیە دەستیان بە ئاینی پیرۆزی ئیسلامەوە گرتووە و بە پیتی عەرەبی دەنووسن. ئاوڕێک لە مێژووی داگیرکاری. تایلەندیەکان زۆر جار هێرشیان کردوتە سەرخاچی فەتانی تا داگیری بکەن. یەکەمێرشیان لە ساڵی 1786 میلادی توانیان دەست بگرن بەسەر بەشێک لە خاچی فەتانیدا و بەشێک لە قەڵاکانی فەتانی بڕوخێنن و خەڵکانێکی زۆریان بەدیل گرت و ناچاریان کردن بە پێ بڕۆن بۆ ماوەی 1300 کیلۆمەتر. حکوومەتی تایلەند زۆر دڕندانە مامەڵەی لەگەڵ دیلەکاندا کرد. زۆریانی لە هەندێک ئیشی زۆر قورسدا بەکارهێنا، وەکو هەڵکەندنی جۆگەی گەورەی ئاودێری. لە ساڵی 1832 جارێکی تر خاچی فەتانی داگیر کرایەوە. لە ساڵی 1902 توانیان کۆتا حاکمی فەتانی تنکۆ عەبدولقادر قەمەرەددین دەستگیر بکەن و کۆتایی بەسەر بەخۆی فەتانی بێنن. کاتێک خاچپەرستە پورتوگالیەکان تایلەند هێرشیان کردا سەر ناوچەی مسلمان نشینی فەتانی و داگیریان کرد لە ساڵی 1970 کۆچی، بەڵام بەهۆی بەرگری مسلمانەکانەوە نەیانتوانی زۆر بمێننەوە و زوو خاچی فەتانیان بەجێهێشت. لەگەڵ داگیرکاری ئینگلیزەکان بەرەو کیشوەری ئاسیا وڵاتی تایلەند کەوتە بەر پەلاماری ئینگلیزەکان و لە ساڵی 1902 خاچی فەتانیان داگیر کرد. هەرچەند مسلمانانی ئەو ناوچەیە زۆر بە توندیەوە بەرپەچی داگیرکاریەکەیان دایەوە و دەستیان لە خەبات هەڵنەگرت
بۆ ڕزگارکردنی ناوچەکەیان. بەڵام بەهۆی ئەم داگیرکاریەوە خاچی فەتانی بە تەواوەتی کرایە سەر خاچی تایلەند و ئەو کارەش بوو بە هۆکاری گرژی و ئاڵۆزی لە نێوان مسلمانان و بوزیەکان. کاتێک حکومەت گۆڕاو لە پاشایەتیەوە بوو بە کۆماری بەهۆی کودەتای سەربازیەوە لە ساڵی 1933 مسلمانانی تایلەند لەو چوار ناوچە کە زۆرینە پێک دێنن فەتانی، جالا، ساتول، بنغارا داوای مافەکانی خۆیان کردەوە کە ساڵانێک بوو لێیان زەوت کرابوو. بەڵام حاڵی مسلمانان تەواو بەرەو خراپی چوو. لە دوای ئەو گۆڕانکاریەوە حکومەتی سەربازی سەنقڕا کەوتە دژاتی مسلمانان یەکەم هەنگاو بە گۆڕینی ناوە ئیسلامیەکان دەستی پێکرد و دەستی کرد بە داخستنی مزگەوت و قوتابخانە ئیسلامیەکان و پۆشاچی سپی کە پیاوان لەبەریان دەکرد قەدەغە کرا و نەیانهێشت ئافرەتان پۆشاچی ئیسلامی بپۆشن و ڕێگری لە بانگەوازی ئیسلامی کرا و دەرگای بۆ بوزیەکان خستە سەرپشت تا بانگەوازی خۆیان بکەن جگا لە سیاسەتی کۆچپێکردنی بە زۆر تا ڕێژەی مسلمانان لەو ناوچانەی زۆرینەن کەم بکاتەوە و ئەوانەی بوزین بە زۆر ئەیهێنانە سەرخاچی مسلمانان. هۆکارەکانی سەرکوتکردنی مسلمانان لە تایلەند. خاچی فەتانی مسلمان نشین بە پیرترین خاک دائەندرێت لە تایلەند بۆ کشت و کاڵکردن. بەم هۆیەوە حکومەتی بوزی تایلەند دەستی بەسەر زۆربەی ناوچەکانی ئەم هەرێمەدا گرت. هۆکاری گەشت و گوزاری ناوچەی فەتانی یەکێکە لە ناوچە سەرنجڕاکێش و دڵڕفێنەکانی تایلەند بەتایبەت ئەو بەشەی هاو سنوورە لەگەڵ مالیزیادا. گەشتیارە بیانیەکان ڕووەکەنە ئەو ناوچەیە ئەوەش دەبێتە سەرچاوێکی گرنگی داهات بۆ حکومەتی بانکۆک. ئەمە جگەلەوەی ناوچەی مسلمانەکان دەوڵەمەندە بە سامانی سروشتی. ئەم هۆکارەش پاڵی بە حکومەتی تایلەندەوە ناوە تا بە زۆر مسلمانان دەربکات و خەڵکی بوزی بهێنێتە ناو ناوچەی مسلمانەکانەوە. هەروەها سوود لە بوزیەکان وەرەگرێت لەم ناوچانە کە وەکو سیخۆر بەکاریان دێنێت دژی مجاهیدانی فەتانی و لە کاتی شەڕ و ڕوبەڕووبوونەوەکان وەکو سەربازی دژی مسلمانەکان بەکاریان دێنێت. هەروەها بە دزینی سەروەت و سامانی ناوچەی مسلمانان حکومەتی بانکۆک توانیوێتی مسلمانانی ئەو ناوچانە دەست بەتاڵ و هەژاریان بکات تا توانای ڕوبەڕووبوونەوەی حکومەتیان نەمێنێت. ئێستا حکومەتی بانکۆک خەریکی بڵاوکردنەوە ڕۆشنبیری بوزیە لە ناوچەی مسلمانەکان. لە بواری خوێندن حکومەتی بانکۆک دەستی کردووە بە سیاسەتی گۆڕینی زمانی خوێندن لە خوێندنگای ئیسلامیەکان لە مەلاویەوە بۆ زمانی سیامی و بە هیچ جۆرێک ناهێڵێت کتێبی فێرکاری بگاتە دەست مسلمانان تا فێری قورئان ببن یاخود فێری ڕۆشنبیری ئیسلامی ببن. لە ساڵی 2001ەوە حکومەتی بانکۆک چاودێریی توندی خستۆتە سەر خوێندنگای ئیسلامیە تایبەتیەکان بە بیانووی ئەوەی ئەم خوێندنگانە قوتابیەکانی ئەبن بە چەکداری لایەنە ئیسلامیەکان. شۆڕش لە پێناو ئازادی. بەهۆی ئەو زوڵم و زۆرەی حکومەتی بانکۆک ئەیکرد بەرامبەر گەلی مسلمانی تایلەند لە ناوچەی فەتانی مسلمانان بۆ بەدەستهێنانەوەی مافی زەوتکراوی خۆیان دەستیان دایە چەک تا لە ڕێگەی جیهادەوە مافی زەوتکراوی خۆیان بەدەستبێننەوە. حکومەتی بانکۆک بە ئاگر و ئاسن کەوتە جانی گەلی ستەم دیدە و بە هەموو جۆرێک سەرکوتی دەنجی کبکراوی مسلمانانی دەکرد. یەکەم خۆپیشاندانی مسلمانان لەگەڵ پۆلیس لە ڕیزی مسلمانان 60 کوژراوی لێکەوتەوە. لە 28 کانونی دووەمی 2004 شەڕ و پێکدادان ڕوویدا لە نێوان هێزی چەکداری مسلمانان و بزوتنەوەی ڕزگاری فەتانی یەکگرت و بۆڵۆ و سوپای حکومەت 108 کەس کوژرا لە چەکدارە ئیسلامیەکان. لەم شەڕەدا حکومەت ئەو پەڕی تند و تیژی بەکارهێنا بەرامبەر بە مسلمانان بە جۆرێک 30 گەنجی مسلمان پەنایان بردە بەر مزگەوتێک کەچی هێزە چەکدارەکانی حکومەت مزگەوتەکان ڕوخاند بەسەر ئەو گەنجانەدا. مسلمانانی فەتانی خۆپیشاندانێکی هێمنانیان سازدا بە مەبەستی ئازادکردنی 7 بەندکراو. هێزەکانی حکومەت زۆر بە توندی ڕوبەڕووی خۆپیشاندەران بوویەوە. 80 کەسی لێ کوشتن و 1000 کەسی لێ بریندارکردن و بەندکردن. دڵۆپێک نمونەیەک لە ئازاری مسلمانان.
لە تایلەند. یەکەم لە دوای داگیرکردنی خاچی فەتانی و لەکاندنی با وڵاتی تایلەندەوە و لە بردننی کۆتا حاکمی مسلمان تنکۆ عەبدولقادر حکومەتی بانکۆک پۆشینی جلی بوزی بەسەر مسلمانان سەپاند و ناوی منداڵی مسلمانەکان بگۆڕن بۆ ناوە بوزیەکان و زمانی تایلەندی کرا بە زمانی فەرمی بۆیان نەبوو بە زمانی خۆیان قسە بکەن. دووەم حکومەتی بانکۆک 7 کۆمەڵگەی نیشتەجێبوونی بۆ بوزیەکان دروست کرد لە سەرخاچی مسلمانان تا ڕێژەی بوزیەکان زیاد بکات لەو ناوچەی مسلمانانی تێدایە. بەم هۆیەوە 180,000 بوزی لەو کۆمەڵگانە نیشتەجێ بوون. سێەم بە هەموو جۆرێک دژی خوێندنگە ئیسلامیەکان وەستایەوە بە ناوی چاکسازی لە پرۆگرامی خوێندن دەستکاری پرۆگرامی خوێندنی کرد تا ئاستی خوێندنی ئیسلامی لاواز بکات و هەمووی خستە خزمەت سیاسەتی حکوومەتی تایلەند. چارەم حکوومەتی تایلەند چەند سەربازگێکی گەورەی لە نزیک شاخی بۆ دروست کرد کە ئەم ناوچەیە نزیکی هێزی مجاهیدانی فەتانیە و بەو هۆیشەوە بەشێک لە گوندەکانی ئەو ناوچەیە بوونە سەربازگەی هێزەکانی حکوومەت. پێنجەم حکوومەتی تایلەند دەستی کرد بە ڕاوەدونانی بانخواز و مامۆستایانی ئاینی و زۆرێکی لێکوشتن و زۆرێکیان ڕایان کرد بۆ دەوڵەتی مالیزیا جگەلەوەی بە سەدەها گەنجی مسلمانیان کوشت و دەستیان کرد بە تێکدان و سوتاندنی گەڕەکی مسلمانان لە یەکێک لە قێزەونترین کوشتن و بڕینی لاوانی مسلمانان لەیەکێک لە هەڵمەتەکانی سوپای حکوومەت 100 گەنجی بە بەنزین سوتان و بەرپرسی بنکەی پۆلیسی ئەو ناوچەیە وتی نرخی گیانی مسلمانان 26 سنتە کە نرخی 1 فیشەکە. 6 حکوومەت هەوڵیدا لە پرۆگرامی خوێندن هەندێک کتێبی پڕ لە تەویل و شوبهات دابنێت تا سەر لە نەوەی تازە پێگەیشتوان بشێوێنێت. لەمڕۆوە حکوومەت پشتی بە هەندێک لە شێخە قادیانیەکان بەست. 7 هەموو شۆڕشەکانی مسلمانان حکوومەت بە ئاگر و ئاسن سەرکوتیە کرد و دەستیە گرت بە سەرماڵ و مڵکی مسلمانان و گوند و شارەکانی خاپور ئەکردن. بەم هۆیەشەوە بە هەزارەها لە مسلمانان ئاوارە بوون بۆ وڵاتی مالیزیا ئێستا لەژێر چادر ژیانیان بەسەر دەبرد. 8 حکوومەتی تایلەند مسلمانانی لە هەموو مافیەک بێبەش کرد. هیچ لە مسلمانەکان لە پۆستە حکومیەکاندا دانەمەزراون جگەلەوەی لە داهات و خێر و بێری وڵات بێبەش کرابوون وەکو هاوڵاتی تایلەند سەی ناکران. حکوومەت سیاسەتی برسیکردن و ترساندن و بە کۆیلەکردنی بەرامبەر مسلمانان پیادە دەکرد. پارت و ڕێکخراوە بەرگری کارە ئیسلامیەکان. یەکەم بەرەی نیشتیمانی بۆ ڕزگاری فەتانی لە ساڵی 1960 دامەزراوە یەکەم پارتی ڕێکخراوی ئیسلامی بوو کە داوای یەکڕێزی لە مسلمانانی فەتانی کرد و دەستی کرد بە خەباتی چەکداری و بە شێوەی گروپی بچووک چالاکی چەکداریە کرد دژی حکوومەتی بوزی داگیر کرد. دووەم ڕێکخراوی یەکگرتوو بۆ ڕزگاری فەتانی لە ساڵی 1968 دامەزراوە. سێم بزوتنەوەی ئیسلامی فەتانی لە ساڵی 1975 دامەزراوە لە سەردەستی کۆمەڵێک زانای ئاینی. ئەم بزوتنەوەیە هەستا بە بڵاوکردنەوەی کۆمەڵێک ڕاگەاندراو بۆ ناساندنی شێشە و گرفتی مسلمانانی فەتانی و ناساندنی بە دنیای دەرەوە. ئەوەی مسلمانانی ناڕەحەت کردووە کێشەکەیان زۆر درێژەی کێشە بە هیچ جۆرێک حکوومەتی بوزی تایلەند دانانێت بە کێشەی مسلمانان و بە هیچ جۆرێک ئامادەنیە مافی زەوتکراویان بۆ بجێڕێتەوە بە هەموو جۆرێک دەنجی ئازادی خوازی مسلمانان کە بکاتەوە و بە ئاگر و ئاسن ئەکەونە گیانی میلەتی ستەمدیدەی مسلمانی فەتانی و خەریکی سیاسەتی لە نێوبردنی مسلمانانن دەستیان کردووە بە گۆڕینی ناوی گوند و شاری مسلمانان و ڕێگری لە باڵاپۆشی ئافرەتانەکەن و بوزیەکان ئەهێنە سەر خاچی مسلمانان نیشتەجیان دەکەن و دەستیان کردووە بە لێدانی ئابووری مسلمانان تا مسلمانان هەژار و بێکار بکەن و بەدەست هەژاری و نەداری و نەخوێندەواریەوە بناڵێنن. ڕێگری فێربوونی ئاینی ئیسلامیان لێ دەکەن و زمانی دایکیان لێ قەدەغە دەکەن و لە هەوڵی بڵاوکردنەوەی ئاینی مەسیحیدان جگەلەوەی دەست لە کوشتنی مسلمانان ناپارێزن هەرجارە و بە بیانویەک
بە سەدەها گەنج و لاویان دەکوژن و بە زۆر دەست درێژی دەکەنە سەر ئافرەتەکانیان. سەرچاوە ویکیپیدیا، سایتی مفەکری ئیسلام، ئەتڵەسی هەرێمی کوردستان عێراق جیهان. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. ئازاری موسڵمانان لە فلیپین لە پەڕا 105. ئازاری موسڵمانانی بانگسامۆرۆ گەلەکە ناوی بانگسایە، بەڵام کە ئیسپانیا داگیرکەرەکان چوونە ئەوێ وڵاتەکان بە ناوی مەلیکی ئیسپانیاوە فلیپ ناوناوە. گەلەکەشی چونکە موسڵمان بوون لە بوغزاندنیاندا ناویان نان مۆرۆ کە تانەوت تەشەرە لە مۆراکۆ، واتە موسڵمانانی مەغریبی عەرەبی کە پایتەختەکەی ڕەباتە مەندەناو باشووری فلیپین، سەرەتایەک بۆ ناسینی فلیپین. فلیپین ئەکەوێتە باکووری ڕۆژهەڵاتی چین و دەورە دراوە بە کۆمەڵێک دوورگە لە دوورگەکانی هێڵی یەکسانی ئەلجەزرەت ئیستیوائیە، بڵاو بوونەتەوە لە نێوان هەردوو زەریای هیند و زەریای ئارام. بەم کۆمەڵە دوورگانە دەودرێت دوورگەکانی هیندی ڕۆژهەڵات کە لە سەرشێوەی مانگ دەرەکەون. ڕووبەری فلیپین 300,000 کیلۆمەتر. ژمارەی دانیشتوانەکەی 81,159,644 کەسە. پایتەختی فلیپین ناوی مانێلایە، بەڵام ئەم ناوە پێش ئەوەی بیگۆڕن ناوی ئەمانیلا بوو کە ناوێکی ئیسلامیە. فلیپین لە مانێلای پایتەخت و 4 شاری گەورە و 13 شارۆچکەی سەربەخۆ پێک دێت. یەکێک لە شارە گەورەکانی ناوی کوێزنە کە لە ساڵی 1946 تا 1976 پایتەختی فلیپین بووە. ئەم شارە بەناوبانگا بە جوانی و ڕازاوەی و تەلارە بەرز و بڵندەکانی. شاری کویزون بە ناوی سیاسەتمەداری فلیپین مانیۆل کویزونە ناونراوە کە لە ساڵی 1978 بۆ 1949 ژیاوە لەو شارە و مردووە. خاچی گەلی مۆرۆ. زەوی خاچی مۆرۆ ئەکەوێتە ئەو پەڕی باکووری فلیپین کە پێکدێت لەم دوورگانە دوورگەی مینداناو دووەم گەورەترین دوورگەیە جگە لە دوورگەکانی ئەرخەبیلی فلیپین کە پێکدێت لە 7,000 دوورگە و ئەرخەبیل سۆلۆ و دوورگەی بالەوان و دوورگەی بازیلان کە کۆی گشتی ڕووبەری ئەو دوورگانە ئەکاتە 116,895 کیلۆمەتر دووجا کە سەیەکی خاچی فلیپین پێک دێنێت. ژمارەی دانیشتوانی ئەم دوورگانە لە نێوان 20 ملیۆن بۆ 21 ملیۆن کەسە. ژمارەی موسڵمانان لە فلیپین زۆر ڕوون نییە و بە تەواوەتی دیار نییە. ئەوەش بۆی ئەوەی کە حکوومەتی فلیپین دەستی کردووە بە سیاسەتی نیشتەجێکردنی نەسڕانیەکان لەسەر خاچی موسڵمانان. ئاینی پیرۆزی ئیسلام بەهۆی شمشێرەوە نەگەیشتۆتە فلیپین، بەڵکو بەهۆی بانخواز و بازرگانە موسڵمانەکان بڵاو بۆتەوە و لە ساڵی 1200 میلادی بە شێوەیەکی بەرچاو بڵاو بۆتەوە. ئاینی نەسڕانی لە ساڵی 1521 میلادی لەگەڵ گەشتنی ماجەلان لەو وڵاتەدا بڵاو بۆتەوە. سامانی سروشتی. خاچی فلیپین لە سەدا هەفتای بەکاردێت بۆ کشت و کاڵکردن و ئەتواندرێت بۆترێت کە داهاتی سەرەکی خەڵکی فلیپین لە سەر کشت و کاڵکردنە و پیشەی زۆربەی خەڵکەکەیەتی. یەکەم سەرەکیترین کشت و کاڵ لە فلیپین برنجە کە ساڵانە 3 ملیۆن تان برنج بەرهەم دێنێت. دووەم سەرچاوەی داهاتی خەڵکی فلیپین ڕاوکردنی ماسیە کە خەڵکانێکی زۆر لەسەر ئەم سامانە سروشتیە دەژین. سروشتی فلیپین بەهۆی بوونی زۆری دوورگەکانی ئەم هەلەی زیاتر بۆ خەڵکی ڕەساندووە. سێەم دارستان و بەرهەمی دارستانەکان یەکێکی ترا لەو سەرچاوانەی کە خەڵکی فلیپین سوود لە بەروبوومی وەردەگرن و لەسەری دەژین. چوارەم فلیپین خاوەنی جۆرەها کانزایە وەکو مس و ئاڵتون و ئاسن و مەنگەنیز و کڕۆم و زی و جیوە. پێنجەم جگە لەوەی ئەم بەرهەمە پیشەسازیانە دروست دەکرێت وەکو پلاستیک و کارتۆن و شوشە و پارچەی کانزایی و فلیمسازی و کۆکردنەوەی ئامێ. ئەوە جێگەی داخە کە ئەو خاکانەی موسڵمانان لەسەری نیشتەجێن پڕن لە خێر و بێر و کانزا و سامانە سروشتیەکان کە چیدات یەم خێر و بێرە خەڵکی ئەو ناوچانە سوودی لێوەرناگرن و بەڵکو دانیشتوان ئەو ناوچانە
مسلمان نشینانە لەو پەڕی هەژار و نەداری و نەخوێندەواریدا دەژین و پارە و داهاتیم هەموو خێر و بێرە ئەچێتە جیرفانی خەڵکانی ترەوە و لە دژیشیان بەکار دەهێنرێتەوە. حکومەتی مانێلا داهاتی ناوچە مسلمان نشینەکە خەرج دەکات بۆ ناوچەکانی تر. ئەگەر شتێک خەرج بکات بۆ ئەو ناوچەیە یاخود بیەوێت کارێکی خزمەت گوزاری بکات، ئەوە ناوچە مسلمان نشینەکان لە کۆتایی هەموو ناوچەکان داهاندرێت. ئەگەر شاری بریرەی مسلمان نشین وەربگری ئەبینی کە لە ڕووی خزمەت گوزاریەوە تەواوی پشتگوێ خراوە، کەچی حکومەتی مانێلا سوود وەرەگرێت لەو دارستانەی کە لە سنووری ئەو شارەدا هەیە و ساڵانە قازانجێکی باش دەکات لە فرۆشتنی ئەو دارە کە بە ملیۆنەها دۆلار ئەخەمڵێندرێت. چڕی دانیشتوان لە فلیپین. فلیپین یەکێکە لەو وڵاتانەی کە دانیشتوانەکەی بە زۆری لەو ناوچەیەکدا بە چڕی دەژین لە کاتێکدا کە خاوەن خاچێکی فراوان و پانوبەرینە. بۆ وێنە دوورگەی میندناو کە خاوەن خاچێکی پان و فراوانە، بەڵام ژمارەی دانیشتوانی کەمە و ڕەگەزی زاڵ لە فلیپین مالیزیەکانن کە بەر لە چەند هەزار ساڵێک کۆچیان کردووە لە مالیزیا و ئەندەنوسیاوە بۆی هاتوون. لەم دواییانەدا هەندێک خەڵکی چین و ئیسپانی و ئەمریکی ڕویان لە فلیپین کردووە، نیشتەجێ بوون و زۆرێکیان بەهۆی ژن و ژنخوازیەوە لەگەڵ خەڵکی فلیپین تێکەڵ بوون. جگا لەم ڕەگەزانە کۆمەڵێک ڕەشپێست لە فلیپین دەژین و بە زۆری لە ناوچە دواکەوت و هەژارنشین و چیاکان و لە ناو دارستانەکاندا ژیان بەسەر دەبن. مسلمانەکان لە سەدا 11 دانیشتوانی ناوچەکانی باشوور پێکدێنن کە لەم ناوچانەدان دوورگەی میندناو، ئەرخەبیل و سولو، دوورگەی بالاوان. لە دوورگەکانی ناوەڕاست و باکوور مسلمانان نزیکەی 6 ملیۆن کەسە بن. کۆمەڵێک بوزی و کۆمەڵێک لەوانەی بڕوایان بە ڕۆحەیە لە فلیپین دەژین کە نزیکەی سەدا 2 دانیشتوان پێکدێنن. شێوەزار و زمانەکانی فلیپین. خەڵکی فلیپین بە زیاتر لە 78 شێوە زمان قسە دەکەن کە گرنگترینیان زمانی تاغالوغە. ئەم شێوەیە بڵاو بۆتەوە لە نێوان مانێلای پایتەخت و ئەو شار و ناوچانەی کە دراوسەی پایتەختن. ئەم شێوەیان زیاتر بە شێوەزاری نیشتیمانی فلیپین دادەندرێت. جگەل لەم زمانە خەڵکی فلیپین بەهۆی داگیرکاریەکانەوە بە هەر یەکێک لەم زمانانە قسە دەکەن. لە کاتی داگیرکاری ئیسپانیەکان زمانی ئیسپانی بڵاو بۆتەوە، لە کاتی داگیرکاری ئینگلیز زمانی ئینگلیزی بڵاو بۆتەوە، لە کاتی داگیرکاری ئەمریکاییەکان زمانی ئەوانیش بڵاو بۆتەوە. بەڵام لە هەموو زمانەکان زیاتر کە بڵاوتر بێت زمانی ئینگلیزیە لە کار و بارە حکومیەکاندا بەکار دەهێنرێت. مسلمانەکانی فلیپین بە 2 شێوەزار قسە دەکەن. یەکەم شێوەزاری ثاوسو، ئەم شێوەیان نزیکە لە زمانی ئەندەنوسیەکان. دووەم شێوەزاری مراتاو، ئەم شێوەزارە زیاتر لە دوورگەکانی میندناو بڵاوە و نزیکە لە زمانی عەرەبی و وشەکانی بە عەرەبی ئەنووسرێت. مسلمانان لە فلیپین. فلیپین یەکەم دەوڵەتی ئاسیاییە کە ئیسلام پێی گەیشت بێت لە سەردەستی بازرگانە مسلمانەکان و بانخوازە عەرەبەکان لە ساڵی 1310 کۆچی. مسلمانەکان هەستان بە دامەزراندنی دەوڵەتی ئیسلامی لە زۆرێک لە دوورگەکانی باشوور، بەتایبەت دوورگەی میندناو لە سەرەتای سەدەی 14 میلادی تا سەدەی 16 میلادی. لە سەردەمی داگیرکاری ئیسپانیەکان لە سەدەی 16 هەتا ساڵی 1899 میلادی حکمی ئیسلامی لە فلیپین کەوتە بەرهەوڵی ڕێلێگیران و بەرتەسکردنەوەیدا. ئەم حاڵە درێژەی کێشە تا کاتی داگیرکاری ئەمریکیەکان. ئەمان زیاتر هەوڵەکانیان چڕ کردەوە هەردوو بەرەی باشوور و باکووری وڵاتیان بەیەکەوە بەست بەر لەوەی فلیپین سەربەخۆیی وەربگرێت تا ساڵی 1946 میلادی. ئەوەش بۆ هۆکاری شکستی مسلمانان لە هەردوو دوورگەی سۆلۆ و سەڵتەنەی سوڵتان نشینی ماجندناو کە نەیانتوانی سەربەخۆیی بۆ خۆیان بجێڕنەوە کەوان چەند سەدەیەک بوو سەربەخۆ بوون. مسلمانانی فلیپین حکومت بەوە تاوانبار دەکەن کە هاوکاریە و کۆمەڵە مەسیحیە چەکدارانە دەکات. ئەمەش بۆ هۆکاری گژی و ئاڵۆزی لە نێوان حکومەت و مسلمانان لە فلیپین لە ساڵی 1970 میلادی. لە هۆکاری ئەو گژی و ئاڵۆزیانە
مسلمانەکان بەرەی نیشتیمانی بۆ ڕزگاری مۆرۆیان لە ساڵی 1972 دروست کرد بۆ بەرگریکردن لە مسلمانان. هەر لەو ساڵەدا ڕوبەڕووبوونەوەی چەکداری لە نێوان بەرەی مۆرۆ و حکومات ڕوویدا. هەرچەند ئەو شەڕ و ڕوبەڕوانە بۆ هیچ کام نەبووە مای سەرکەوتنیان، بەڵام پاش 4 ساڵ لە ڕوبەڕووبوونەوە و شەڕی چەکداری لە ساڵی 1976 بەهۆی نێوانگیری حکوومەتی لیبیا کۆمەڵێک گوتوێژ ڕوویدا لە نێوان حکومەت و بەرەی مۆرۆی ئیسلامی کە دواتر بەڕێکەوتن مۆرکرا لە نێوانیان و بەڕێکەوتنامەی تەڕابلۆز ناسرا. یەکێک لە خاڵی ئەو ڕێکەوتنامەیە ئەوە بوو کە حکمی زاتی بدرێت بە مسلمانانی مۆرۆ، بەڵام حکومەت دەستا و دەستەیەکی زۆری دروست کرد بۆ ئەو ڕێکەوتنامەیە و بەندەکانی ناو ئەم ڕێکەوتنامێت تەنها مەڕەکەبی سەر کاغەز بوو، هیچ بەند و خاڵێکی نەچوە بواری جێبەجێکردنەوە. دواتر شەڕ و پێکدادان لە نێوان مسلمانان و حکومەت دروست بوویەوە. لە ساڵی 1993 جارێکی تر بە نێوانگیری ئەندەنوسیا لە نێوان حکومەت و بەرەی مۆرۆ دانوستان کرا. ئەم دانوستانە بۆ ماوەی 3 ساڵ درێژەی کێشا. لە ساڵی 1996 حکومەت و بەرەی مۆرۆ گەشتە ڕێکەوتنامەیەک. یەکێک لە بەندی ڕێکەوتنامەکەوە بوو کە دامەزراوەی ئاشتی و گەشەپێدان دروست بکرێت. ئەم کۆمەڵەیە کار بکات لە باشووری فلیپین بۆ ماوەی 3 ساڵ دواتر ڕاپرسی بکرێت و خەڵکی ئەو ناوچانە خۆیان بڕیار بدەن کە سەر بە خودموختاری مۆرۆ بن یان بخرێنە سەر حکوومەتی ناوەندی و هەرچی چەکداری سەر بە مۆرۆ هەیە بخرێتە سەر سوپای ناوەندی و تێکەڵ بکرێن. بەڵام مسلمانان ترسی ئەویان هەبوو لە کۆی چاردە یەکەی ئیداری تەنها 5 یەکیان مسلمانان تێیدا سەرکەوتوو بوون، چونکە حکوومەتی مانێلا زۆر دەمێک بوو لە هەوڵی گۆڕینی دیمۆگرافی ئەو ناوچانەدا بوو. مەسیحیەکی زۆریان هێنا بوو لە ناوچەی مسلمانەکان نیشتەجێیان کردبوون. بەمەش مسلمانان بوون بە کەمینە و ڕێژەی مەسیحیەکان زۆر زیادی کردبوو. بەرەی نیشتیمانی بۆ ڕزگاری مۆرۆ ئەم بەرەیە لە ساڵی 1972 دروست بوو، کاتێک سەرۆکی فلیپین مارکۆز باری نەئاسایی ڕاگەیان لە باشووری فلیپین. لەو ساڵەوە کێشمەکێشمی سەربازی لە نێوان مۆرۆ و حکومەت دروست بوو. بەداخەوە مسلمانەکان نەیانتوانی یەک ڕیزی خۆیان بپارێزن. دوو بۆ چوون دروست بوو لە ناو بەرەی مۆرۆدا. یەکەم سەلام هاشم. سەلامەت هاشم پێی وابوو کە چارەسەری کێشەی مسلمانان لە فلیپین بەڕێگەی جیهادکردن چارەسەرەکرێت. سەلامەت هاشم دەرچووی ئەزهەر بوو، زۆر ئەهلی تەقوا و دیندار بوو، ڕەحمەتی خوای لێبێ. دووەم نور مسواری پێی وابوو کە ڕێگەی چارەی گونجاو بۆ چارەسەری کێشەی مسلمانان دانوستان و گفتوگۆکردنە لەگەڵ حکومەتی مانێلا و داواکردنی هەندێک پۆستی ناو حکومەت و کێشەی مسلمانان چارەسەر دەکات. نور مسواری زیاتر قەومی بوو، پەیوەندی لەگەڵ قەزافیدا بەهێز بوو، ئێستا لە زیندانی مالیزیادایە. ئەم دوو ڕاجوداوازیە زیاتر زەق بوویەوە لە ساڵی 1976 کە نور مسوار بە نێوانگیری موعەممەر قەزافی لەگەڵ حکومەتی مالێلا ڕێکەوتنامەیەکیان مۆر کرد کە بە ڕێکەوتنامەی تەڕابلوس لیبیا ناسرا. ئەم دوو ڕاجوداوازیە حتا ساڵی 1977 لە ژێرچەتری بەرەی مۆرۆدا کاریان نەکرد. لە ساڵی 1984 بوون بە دوو باڵەوە. یەکەم سەلامەت هاشم لە ساڵی 1984 بەرەکەی خۆی ناونا بەرەی ئیسلامی بۆ ڕزگاری مۆرۆ. دووەم نور مسوار بەرەکەی خۆی ناونا بەرەی ڕزگاری مۆرۆی نیشتیمانی. بەداخەوە زۆربەی کەناڵە ڕاگەاندنەکانی وڵاتە ئیسلامیەکان لەو سەردەمەدا لە هەوڵی پەردە پۆشکردنی ئەو نێوبردن و کوشتن و بڕینانەی حکومەتی مانێلا بوون. حکومەتە ئیسلامیەکان ڕای جیهانیان چەواشا کرد کە گوایە حکومەتی مارکۆز سەرقاڵی چاکسازیە لە ناوخۆی وڵاتدا. تەنها ڕێکخراوێکی ئیسلامی لەو سەردەمەدا هاوکاری مسلمانانی فلیپین بوو. ئەویش پەیوەندی جیهانی ئیسلامی بوو لە ساڵەکانی 1972 بۆ 1984 هاوکاری مسلمانانی ئەکرد. ئەو کارە ساتانەی بەسەر مسلمانی فلیپین داهاتووە. یەکەم شەهیدکردنی 20,000 لە مسلمانان کە زۆربیان ژن و منداڵ و خەڵکانی بەتەمەن بوون. دووەم بە کۆیلەکردنی 6,000 ئافرەتی مسلمان لە سەردەستی سەربازانی فلیپین. سێم
ئاوارەکردنی زیاتر لە ملیۆنێک مسلمان. چارەم ئاوارەبوون و دەرکردنی بە زۆری نزیکەی 300,000 لە مسلمان بۆ وڵاتانی دەرو دراوسێ بە تایبەت بۆ مالیزیا. پێنجەم سووتانی 300,000 لە خان و ماڵی مسلمانان. شەشەم تێکدانی 100 گوند و شاری مسلمانان. هەفتەم داگیرکردنی خاک و زەوی مسلمانان. هەشتەم وێرانکردن و ڕووخاندنی 500 مزگەوت لە کۆی 2500 مزگەوت کە لە سەرانسەری فلیپیندا هەیە. هێرشە سەربازیەکانی حکوومەتی فلیپین بەردەوامە تا دەست بگرن بەسەر مسلمانان و لە ناویان برن بەهۆی ئەو قەڵاچۆکردن و تێکدانی خان و بەرەو ڕووخاندنی شارەکانیان و داگیرکردنی زەوی و زاریان. مسلمانان ئێستا لەو پەڕی هەژاری و نەداریدا دەژین و نەخۆشی تیاندا بڵاو بۆتەوە و مسلمانان بەهۆی ئەو حاڵ و گوزەرانە سەختەوە بوونەتە نێچیری کۆمەڵە تەبشیری و حیزبە شوعیەکان. بەرهەمی جیهادی مجاهیدانی مۆرۆ. مجاهیدانی فلیپین ڕوبەڕووی 3 گروپ شەڕەکەن. یەکەم سوپای خاچپەرستی حکوومەتی فلیپین. دووەم ئەو گروپە چەکدارانەی لە مەسیحیا هاوردەکان دروست کراون. سێەم حیزبی شیوعی. هەرچەندە حکوومەتی مانێلا هەوڵەکانی چڕ کردوتەوە بۆ لەناوبردنی مسلمانان، بەڵام بەرهەمی جیهاد و ئیمانی مسلمانان لەو وڵاتەدا بەرهەمی خۆی هەبووە و هەندێک لە وڵاتە ئیسلامیەکان و ڕێکخراوە ئیسلامیەکان کاری باشیان کردووە و هاوکاری مسلمانە بەژمەینەتەکانی ئەو وڵاتیان داوە. ئێستا ئەو ناوچانەی بەهۆی جیهادی مسلمانانەوە پارێزراوە، مسلمانان تا ڕادێکی باش ئاسوودەن و خەریکی خۆڕێخستنەوەن. نزیکەی 30 مامۆستای زانکۆی ئەزهەر لەگەڵ کۆمەڵێک لە مامۆستایانی سعودیا بە هاوکاری ڕێکخراوی خێرخوازی پەیوەندی جیهانی ئیسلامی لەو ناوچانەی کە بەدەست مسلمانانەوە خەریکی فێرکردن و پێگەیاندنی قوتابیانن و بە سەدەها خوێندنگەی سەرەتایی و ناوەندی و دواناوەندی و زانکۆ کراونەتەوە و 6 کۆلیژ کراوەتەوە. باوڵ و کۆششی هەندێک کەسی خێرخواز هەرچەندە حکوومەت دەیەوێت ئەم خوێندنگانە بخاتە سەرخۆی لەو دامەزراوانەی کە خەریکی فێرکردنن. یەکەم پەیمانگەی مندناوی عەرەبی ئیسلامی کە 316 خوێندنگە لەخۆ دەگرێت. دووەم پەیمانگەی هاداوی ئیسلامی 52 خوێندنگە لەخۆ دەگرێت. سێەم کۆلیژی فکهام لە شاری مەداراوی کە چەند خوێندنگە و پەیمانگە لەخۆ دەگرێت و بە زمانی عەرەبی وانەی تێدا ئەخوێندرێت. چارەم زانکۆی فلیپینی ئیسلامی کە ناسراوە بە پەیمانگەی کامیلی ئیسلامی لە زۆربەی شارەکان بەشی کردوتەوە. پێنجەم مەڵبەندی مەلیک فەیسەڵ بۆ خوێندنی ئیسلامی و هەندێک بنکەی زانستی سەر بە مەڵبەندەن بۆ فێربوونی زمانی عەرەبی. شەشەم زانکۆی مندناو، کێشە و گرفتی بەردەم مسلمانانی فلیپین. یەکەم دواکەوتووی و نەزانی بەهۆی پشتگوێخستنی لایەنی خزمەتگوزاری و خوێندن لەو ناوچە مسلمان نشینەکان لەلایەن حکوومەتی ناوەندیەوە دەستگیراوە بەسەر هەموو داهات و سامانە سروشتیەکانی ئەو ناوچانە. دووەم دەرکردنی نیشتەجێ ڕەسەنەکان کە مسلمانەکانن و بە زۆر هێنانی هەزارەها مەسیحی بۆ ناوچەکەیان. سێەم ڕوبەڕووبوونەوە و پێکدادانە سەربازەکانی نێوانبەرەی مۆرۆ و سوپای فلیپین. بەهۆی ئەم شەڕانەوە تا ئێستا 1 ملیۆن لە مسلمانانی فلیپین ئاوارە بوون و لە دوورگەی ئەسسەباح لە مالیزیا دەژین. چارەم دوورخستنەوە و پێشگوێخستنی مسلمانان لە کاروباری حکوومەت بە جۆرێک تا ئێستا 1 نوێنەریان نییە لە حکوومەتدا. پێنجەم ئەو پەرتەوازەیی کە لە نێوان هەردوو بەرەی مسلماندا هەیە لەسەر شێوازی کارکردن و ڕوبەڕووبوونەوە کە لایەکیان داوای سەربەخۆیی تەواوەتیەکەن و ئەوی تریان بە هەندێک پۆستی حکوومەتی ڕازی دەبن. شەشەم لاوازی گرنگیدانی نێودەوڵەتی و وڵاتە ئیسلامیەکان بە کێشەکەیان. هەفتەم دروستکردنی کێشە بۆ مسلمانان لەلایەن حکوومەتەوە، پێنەدانی مافەکانیان و دروستکردنی گروپی مەسیحی چەکدار لە دژیان. تێبینی مۆرۆ ئەم ناوە ئیسپانیەکان بە مسلمانەکانی فلیپینیان دەوت. کاتێک ئیسپانیەکان ئەو ناوچەیان داگیر کرد بینیان خەڵکەکەی مسلمانن، وتیان مۆرۆکان مەبەستیان وابوو وەک مەغریبیەکانن. ئەو ناوە لەوەوە هاتووە. سەرچاوە ویکیپیدیا
ئەتڵەسی هەرێمی کوردستانی عێراق و جیهان، سایتی ئەلجەزیرە و مفەکری ئیسلام. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. ئازاری موسڵمانان لە ئۆزباکستان لاپەڕا 120 وڵاتی بوخاری فەرموودەناسی گەورە سەرەتایەک بۆ ناسینی. ئۆزباکستان دەورە دراوە بەم وڵاتانە: کازاخستان لە باکوور و لە باشوورەوە قیرغستان، لە ڕۆژهەڵاتەوە تاجیکستان و لە ڕۆژئاواوە تورکمانستان. ژمارەی دانیشتوانی ئۆزباکستان ژمارەی دانیشتوانی 250 ملیۆن کەسە. لە 160 لە هۆزی ئۆزبەکیە و هەندێک کەمە نەتەوەی تری تێدایە، وەکو تاجیکی و کازاخستانی و قیرغیزی و ئیغۆری و ڕووسی و کوردی تێدایە. گرنگترین شارەکانی ئۆزبەکستان: سەمەرقەند، بوخارا، قۆقەند، خیوە، ئۆرغانش، قارشی، تەرمزی، ئانجان، نمنغان. پایتەختی ئۆزبەکستان تەشقەند. پێشتر پایتەختی ئۆزبەکستان سەمەرقەند بووە، بەڵام کاتێک ڕووسەکان لە ساڵی 1920 ویستیان بەرەنگاری موسڵمانەکان ببنەوە و ئاینی ئیسلام لە ناو خەڵکی نێڵن، خەڵکی سەمەرقەند زۆر بە توندی بەرپەتیان دانەوە و ناچار ڕووسەکان پایتەختیان بردا تەشقەند، چونکە لە تەشقەند نزیکەی 9 ملیۆن ڕووسی لەوێ دەژیان. ڕێژەی مسلمانەکان لە 182 ڕێژەی دانیشتوان پێک دێنن، زۆربیان ئەهلی سونەت و جەماعەتن. زۆربەی دانیشتوانی ئۆزبەکستان لە ڕەگەزی ئۆزبەکن و مسلمانن کە ڕێژەیان 168 پێک دێنن. قیرغیزیەکان ڕێژەی 104 پێک دێنن، تاجیکیەکان ڕێژەی 105 پێک دێنن، ڕووسەکان ڕێژەی 110 پێک دێنن، کوردەکان ڕێژەی 105 پێک دێنن. ئەم ڕەگەزانە هەمیان مسلمانن جگە لە ڕووسەکان نەبێت. بەمەش ڕێژەی مسلمانن لە ئۆزبەکستان لە 182 پێک دێنن. زمان ئۆزبەکی ڕووسی لە ساڵی 1991 سەربەخۆیی وەرگرت لە ڕووسیا. لە ساڵی 1992 دەستوریان نووسیەوە و بە هەژمار دەوڵەتێکی عەلمانی دیموکراتیە دراو. سووم ئۆزبەکستان و بەرهەمی کشتوکاڵی. ئۆزبەکستان وڵاتێکی کشتوکاڵیە، بەرهەمەکانی گەنم و برنج و گەنمەشامی بەرهەم دێنن. ساڵانە نزیکەی 5 ملیۆن تەن لۆکە بەرهەم دێنێت و جگە لە هەبوونی نزیکەی 10 ملیۆن ئاژەڵ کە بەرهەمی ساڵانیان ئەگاتە نیوەی هەموو یەکێتی سۆڤیەت لە بەرهەمی خوری و نزیکەی 3 ئاوریشم بەرهەم دێنێت. سەرەتای گەیشتنی ئاینی ئیسلام بە ئۆزبەکستان. ئۆزبەکستان و وڵاتانی تریش کە بە وڵاتی ئەوبەری ڕووبار ناسراوە، ئاینی ئیسلامیان لە سەردەمی فتوحاتی خلافەتی ڕاشیدینەوە پێگەیشتووە. ئاینی پیرۆزی ئیسلام لە سەردەمی خلافەتی عوثمانی کوڕی عەفان گەیشتە ئۆزبەکستان، بەڵام ئاینی پیرۆزی ئیسلام بە شێوەیەکی کەم تایدا بڵاو بوویەوە. پاشان لە سەردەمی خلافەتی ئومەویەکان بوو، بە تایبەت سەردەمی عەبدولمەلیکی کوڕی مەڕوان و کوڕەکانی دابوو، وەلید و سلێمان و هیشام. لە سەردەمی خەلیفە عومەری کوڕی عەبدولعەزیز خەڵکی ئۆزبەکستان پۆل پۆل هاتنە ناو ئاینی ئیسلام لە ساڵەکانی 99 کۆچی بۆ 101 کۆچی. ئۆزبەکستان و سەرکردە ئیسلامیەکان. وڵاتی ئۆزبەکستان یەکێکە لەو وڵاتانەی کە خزمەتی گەورەی بە ئاینی پیرۆزی ئیسلام کردووە. گەورەزانانی فەرموودەی تێدا هەڵکەوتووە، وەکو بوخاری و تیرموذی و نەسائی و زەمەخشەری و بیرینی و ئیبن سینا. ئەم زانە فەرموودەناسانە تاجی سەری ئومەتی ئیسلامن. لە ئێستادا کە ڕابوونی ئیسلامی لە ئۆزبەکستان لە برەودایە، کۆمەڵێک زانای بەڕێز سەرکردایەتی ڕابوونەکەن کە ئەوانیش: یەکەم، شێخی گەورە زانایان عەبدولوەلی قاریە کە تەمەنی 105 ساڵە، لە 1995 حکومەتی ئۆزبەکستان سەرە و نگومی کردووە و هیچ هەواڵێک لەبارەیانەوە نازاندرێت. دووەم، زانا و بانخواز مەفوه عابید قاری بەناوبانگترین ئیمام و خەتیبی ئۆزبەکستان بوو کە زمان پاراوترین و قسەزانترینیانە لە سەردەستی ئەودا بە هەزارەها گەنج و ڕۆشنبیری شیوعی لە سەردەستی موسڵمان بوون. سێەم، مفەسیری گەورە عەبدولئەحەد قاری ئیمام و خەتیبی شاری نمنکان. چارەم، شێخ و بانخواز محەممەد ڕەجەب قاری ئیمام و خەتیب لە شاری
قۆقند. پێنجەم بانخواز محەممەد خان قاری لە سەردەمی شوعیەت مامۆستا و بانخواز بوو بەنهێنی کاری ئیسلامی دەکرد. شەشەم بانخواز ڕۆحەددین فەخرەددین ئیمام و خەتیب لە مزگەوتی نوورەددین خواجە لە پایتەخت کە تانووسینی ئەم کتێبە گیرا بوو. ئاینی ئیسلام لە سەردەمی ئاگر و ئاسنی شوعیەتدا. مسلمانانی ئۆزبەکستان حاڵیان وەکو سەرجەم گەل و نەتەوەکانی تری ئاسیای ناوەڕاست بوو کە کەوتبوونە ژێر حکمی پڕ لە تاوان و جینۆسایدی حیزبی شیوعی. ئەم گەلە مسلمانە حیزبی شیوعی بە جۆرەها شێوە دژاتیەکردن و قورئان خوێندنی لێ قەدەغە کردبوون. تەنانەت حیزبی دەسەڵاتدار ڕێگری دەکرد لێیان کە ناوی ئیسلامی بەکار بێنن. ئەوە سەرەتایی ترین مافی مرۆڤە کە بیانەوێت هەر ناوێکی بوێت بۆ منداڵی بەکاری بهێنن. حیزبی شیوعی لە ماوەی ئەو چەند ساڵەی حکمیدا سەرجەم مزگەوتەکانی داخست و هەموویانی کردە شوێنی ئارە خواردنەوە و بەخێوکردنی بەراز. بەهۆی ئەو دژایەتیکردنی ئاینی پیرۆزی ئیسلامەوە تاریکی و نەزانی باڵی کێشا بەسەر خەڵکی ئۆزبەکستان و دوورکەوتنەوە لە ئاینی ئیسلام و کۆمەڵی خەڵکی کەم نەبێت لە دۆڵی فەرغانە بە ئاگابوون لە ئاینی پیرۆزی ئیسلام. ئەم حاڵی نەزانی و تاریکیە درێژەی کێشە هەتا سەردەمی ڕوخانی یەکێتی سۆڤیەت. دوای ڕوخانی یەکێتی سۆڤیەت زوڵم و زۆری شیوعیەکان گەیشتووە چڵە پۆپە بە جۆرێک کە مێژوو بە هەزارها لاپەڕی ڕەشی تۆمار کردووە لەسەر تاوان و کارە خراپ و بەدەکانیان. لە سەردەمی حیزبی دەسەڵاتدار هیچ بوارێک نەمابوو بۆ خەڵکی تا بە ئازادی بژین یاخود بیر و ڕایەکی جیایان هەبێت. بە هەموو شێوەک دژی ئاینی پیرۆزی ئیسلام بوون و سەرجەم مزگەوتەکانیان داخست و کردیان بەیانەی خواردنەوە و شوێنی بەخێوکردنی بەراز. بەڵام دوای هەموو تاریکی و ناڕەحەتیەک خۆری ئازادی هەڵدێ. بەڕوخانی یەکێتی سۆڤیەت خەڵکی ئیسلام خوازی ئۆزبەکستان گەڕانەوە بۆ باوەشی ئیسلام و سەرجەم چین و توێژەکانیان باوەشیان بە ئاینی ئیسلامدا کردەوە و دەستیان کرد بە کردنەوەی مزگەوتەکان کە ساڵانێک بوو بەهۆی حیزبی شیوعیەوە داخرا بوو. بە جۆرێک تا مەزرۆی گەڕانەوە بوون بۆ ئاینی ئیسلام جگا لە مزگەوتە کۆنەکانی خۆیان بە یارمەتی و هاوکاری مسلمانان مزگەوتی نوێیان دروست کردو. ئەو پەرۆشی کە ئۆزبەکیەکان بۆ ئاینی ئیسلام هەیەنە لە ناو هیچ گەلێکی تیردا نییە. دوای ڕوخانی یەکێتی سۆڤیەت و حاڵی مسلمانان ئۆزبەکیەکان لە دوای ئەوەی کە یەکێتی سۆڤیەت ڕوخا بە سەرجەم چین و توێژەکانیان گەڕانەوە باوەشی ئاینی پیرۆزی ئیسلام و زۆر بە تامەزرۆیەوە خەریکی کردنەوەی مزگەوتەکان بوون کە ساڵانێک بوو لێیان زەوت کرابوو. بەڵام ئەم ئازادیە تا سەر نەبوو. حیزبی دەسەڵاتدار و سەرۆکی وڵات کیریمۆڤ کەوتنە دژایەتیکردن و ئاینی ئیسلام و مسلمانان و سەر لە نوێ ڕێگریان کرد لە کردنەوەی مزگەوتەکان و نەیانێشت هاوکاریان لە دەرەوەی ئۆزبەکستان بۆ بێت تا مسلمانان مزگەوتی نوێ دروست بکەن. ڕێگریان کرد لە هەموو چالاکی و زوم و جۆڵا ئیسلامیەکان و نیان ئەهێشت بە بڵندگۆ بانگ بدرێت لە مزگەوتەکان و سەر لە نوێ کەوتنە داخستنی مزگەوتەکان و ئەوانەی ڕیشیان ئەهێڵایەوە لەلایەن حکومەتەوە جیران و نیان ئەهێشت ئافرەتان باڵاپۆش بن. دەستیان کرد بە ڕەشبگیری پێش نوێژ و وتاربێژی مزگەوتەکان. تەنها لە شاری نامانجان 98 مزگەوت هەبوو. هەمووی تا کاتی ئەو نووسینە هەمووی داخرا بوو. تەنها 9 مزگەوت کراوە بوو. زۆربەی ئەو ناوانەی ئێستا لەسەر دەسەڵاتی پێشتر لە دەستگای ئەمن و ئاسایش بوون و پێشتر لە دەستگای مخابەڕاتی هەواڵگیری بوون بۆیە بۆ مسلمانان ئێستا حاڵیان هەر وەکو سەردەمی حیزبی شیوعی جاران وایە بگرە خراپتریش. بەڵام خەڵکی ئیسلام خوازی ئۆزبەکستان دوای ئەو هەموو دژایەتی کردن و ناڕەحەتیانە هەر پابەندن بە ئاینی پیرۆزی ئیسلامەوە و ئەیانەوێت دەوڵەتێکی ئیسلامی دروست بکەن. ئازار و ئەشکەنجە و زیندانی مسلمانان دوای ئەوەی مسلمانانی ئۆزبەکستان بە هەموو چین و توێژەکانیەوە باوەشیان کردەوە بۆ ئاینی پیرۆزی ئیسلام و ئەیانویست ئاینی ئیسلام حکمیان بکات. بەڵام حیزبی دەسەڵاتدار چاوی بە ئاینی ئیسلام هەڵنە ئەهات بۆیە کەوتنە دژایەتیکردنی ئاینی ئیسلام و دەستگا داپڵۆسێنەرەکانی حکوومەت کەوتنە ئازادانی مسلمانان و بە شێوەیەکی هەڕەمەچی خەڵکیان دەستگیرە کرد
تاکە تاوانێکیان بوو مسلمان بوونیان بوو بە پێی هەندێک سەرچاوە نزیکەی 30,000 لە مسلمانان بە ژن و پیا و کچ و کوڕەوە لەگەڵ خەڵکانی بەتەمەن گیراون. ئەوەی لە خوارەوە ئاماژەی پێکەم دڵۆپێکە لە ئۆقیانوسی ئازار و ئەشکەنجە و دژاتی مسلمانان لە ئۆزباکستان. یەکەم سەرجەم گیراوەکانی حیزبی ڕزگاری کە حیزبێکی ئیسلامیە جیا کراونەتەوە لە هەموو گیراوەکانی تر. دووەم هەموو گیراوێک لە بەندینخانەکانی ئۆزبەکستان نەبێت 2 کاتژمێر ئیش بکەن. تەنها گیراوە ئیسلامیەکانی حیزبی ڕزگاری نەبێت کابێت 8 کاتژمێر زیاتر ئیشیان پێ بکرێت لەو ئیشانەی کە پێیانەکەن لە بەندینخانەکان وەکو شۆردنی ئاودەست ئەگەر نەیان کرد و سەرپێچی بکەن ئەوە بە دەڕندەترین شێوە لێیان ئەدەن لەناو ئاودەستدا بە تاکە کەسی بەندیان دەکەن. سێم بە هەموو جۆرێک ڕێگری نوێژیان لێەکەن و ناهێڵن هیچ ئەرکێکی ئاینی ئەنجام بدەن. ئەگەر ببینن بەندیەک نوێژەکات و پێی بزانن ئەوە زۆر بە شێوەیەکی وەحشیانە دڕندانە ئەکەونە لێدانی و وەکو سزایەکی کاتی کارکردنی بۆ درێژەکەنەوە. کاربەدەستانی بەندینخانەکان بە زۆر نووسراوێک بە بەندیەکان پڕەکەنەوە و بەز یەکەنەوە بۆ سەرۆکی دادگا و تێیدا نووسن کە حاڵ و گوسەرانیان لە بەندینخانەکان زۆر باشە و مامەڵەی باشیان لەگەڵدا ئەکرێت. چارەم لێپرسراوانی حیزبی ڕزگاری لە بەندینخانەکان ئەخرێنە بەردەستی کۆمەڵێک جەلادی دڵڕەق تا بە ئارەزووی خۆیان سزایان بدەن. دوای لێدان و ئەشکەنجە تێکەڵەکرێن لەگەڵ ئەو بەندیانەی کە لەسەر دزی و هەتی و بازی و شتی خراپ گیراون. پێنجەم یەکێک لە لێپرسراوانی حیزبی ڕزگاری لەلایەن پاسەوانی بەندینخانەکانەوە بە زۆر کاری خراپی لەگەڵدا کراو بۆی ئیهانەی بکەن بردیانە بەردەم هاوڕەکانی لە بەندینخانە و پێیانوت بۆ هاوڕەکانت باز بکە کە چیمان لێ کردید لەسەرەوەی نوێژت کرد. بەم کاریان ئەیانەوێت ئەندام و لێپرسراوانی حیزبی ڕزگاری ئیسلامی ناشرین بکەن لە بەرچاو یەکتری و ئابڕوویان ببن. شەشەم لێپرسراوانی حیزبی ڕزگاری بە زۆر برسی ئەکرێن و نانیان نادەنێ. ئەم حاڵە بەدەیان جا دووبارە ئەکرێتەوە تەنانەت ئەو خواردنەی لەلایەن کەس و کاریانەوە بۆیان دێت نایان دەنێت تا برسی بن. هەفتەم مسلمانەکان نەخرێنە لای ئەو بەندیانەی کە نەخۆشی مەترسیداریان هەیە وەکو سیر و هەوکردنی جگەر و زۆر جار دەرزیان لێدەن بێ ئەوەی پێیان بڵێن کە ئەم دەرزیە بۆ چییە. هەشتەم لە نیسانی ساڵی 2001 ڕێکخراوی خاچی سوور سەردانی بەندینخانەکانی ئۆزباکستانی کرد. لێپرسراوی بەندینخانە لە ڕێگەی پاسەوانی بەندینخانەوە هەڕەشەی لە بەندیەکان کرد بوو کە نابێت هیچ بەندیەک بۆی نییە باسی ئەشکەنجە و ئازارەکانیان بکات و ڕاستیەکان بدرکێنن. ئەگەر هەر بەندیەک ڕاستیەکان بدرکێنێت بۆ ڕێکخراوی خاچی سوور ئەوە بێت چاوەڕێی مەرگ بکات. لێپرسراوی بەندینخانەکە بەڵێنی بە بەندیەکاندا بوو کە ئێش و ئازاریان لەسەر کەم بکاتەوە و زۆرێکیان ئازاد بکات و ڕێیان پێبدات کە نوێژەکانیان بکەن و دەست بەجێ کۆمەڵێک بەرماڵی دابەش کردبوو بەسەر بەندیەکان. هەندێک لەو بەندیانەی کە ئەیانزانی ڕاستی ئەڵێن بە پەلە گواستیانەوە بۆ بەندینخانەیەکی تر تا ڕاستیەکان بۆ ڕێکخراوی خاچی سوور باز نەکەن. ئەڵامەوە ڕاستیەکی تاڵە هەر کاتێک ڕێکخراوەکان دێن ئازار و ئەشکەنجەی سەربەندیەکان سووگەکەن کاتێک ڕێکخراوەکە ڕۆن دەست ئەکەنەوە بە ئازار و ئەشکەنجەی بەندیەکان بە چەند بەرامبەر خراپتر. ئەوە حاڵی هەموو بەندیە مسلمانەکان لە سەرجەم بەندینخانەکانی ئۆزباکستان و جیهانیش. نۆیەم بە سەدەها گەنج لە ئافرەتان و کوڕان لەژێر ئەشکەنجە و ئازاری دڕندانە ناو بەندینخانیەکان شەهید بوون. سەرچاوە ویکیپیدیا، سایتی ئەلجەزیرە، مفەکری ئیسلام، قسە ئیسلام، ئەتڵەسی هەرێمی کوردستان عێراق و جیهان. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. ئازاری مسلمانان لە فەڵەستین لە پەڕا 131. فەڵەستین یەکێکە لە وڵاتەکانی کیشوەری ئاسیا و دەورەدراوە بەم وڵاتانەی لای خوارەوە. لە ڕۆژهەڵاتەوە سووریا و ئەردەن، لە باکوورەوە بەشێکی سووریا و لوبنان، لە باشوورەوە بیابانی سینا و عەقەبە، لە خۆر ئاواوە دەریای سپی ناوەڕاست. ڕووبەری خاکەکەی 27,009 کیلۆمەتر چوارگۆشەیە. ژمارەی دانیشتوانی 11 ملیۆن کەسە. پایتەخت
قودسی پیرۆز. شارەکانی فەڵەستین بۆ سێ جۆر پۆڵێن دەکرێن بەم شێوەیەی خوارەوە. شارە تێکەڵەکان کە هاوڵاتی جوولەکە و عەرەبی تێدایە وەکو حەیفە، یافا، ئەلد، بئر السەبعە، عەککە، ڕەملە. شارە عەرەب نشینەکان ناسیرە، ئوم الفەحم، ئەلتیبە، ڕەهد، شەفا عەمر، باقەڵ غەریبە، سەخنین، قەڵنسووە. ئەو شارە تێکەڵانەی دوای ساڵی 1948 عەرەبی تێدا نەما تەبەریە، سەفت، بیسان، ئەلمەجدەل، ئیسدود. ئاوڕێک لە مێژووی فەڵەستین. فەڵەستین یەکێکە لە خاکە دێرینەکان و لانکەی زۆرێک لە شارستانیەتەکانە. لای هەرسێ ئاینە ئاسمانیەکە بە خاچێکی پیرۆز دادەندرێت. بەلای مەسیحیەکانەوە شوێنی لەدایکبوونی خاتوو مەریەمە و پێغەمبەر ئیسا عەلەیهی سەلامیش لەوێ لەدایک بووە. بە بڕوای مەسیحیەکان پێغەمبەر ئیسا عەلەیهی سەلام لەوێ وەفاتی کردووە و گۆڕەکەی لە کڵێسای قیامەیە جگا لە چەند پیرۆزیەکی تری مەسیحیەکان. جوولەکەکان خاچی فەڵەستین بە پیرۆز دەزانن و بە بڕوای ئەوان خوای گەورە ئەو خاکەی بەش کردووە بەسەر نەوەکانی پێغەمبەر ئیبراهیم و ئیسحاق و یاعقوب سەلامی خۆیان لێبێت. جگا لە بوونی هەیکەلی پێغەمبەر سولەیمان عەلەیهی سەلام. بەلای موسڵمانەکانەوە خاچی فەڵەستین پیرۆزە چونکە یەکەم قیبلەی موسڵمانان بووە و شوێنی لەدایکبوونی زۆرێک لە پێغەمبەرانە کە ئێمە وەکو موسڵمان جوداوازی لە نێوان هیچ کام لە پێغەمبەران ناکەین جگەلەوەی لە چەند سوورەتێکدا باسی پیرۆزی خاچی فەڵەستین کراوە وەکو سوورەتی ئیسرا و مەڕیەم و ئەنبیا باسی مبارەکی ئەم خاکە کراوە. هەروەها چەند مزگەوتێکی تێدایە وەکو مزگەوتی بوڕاق و مزگەوتی عومەر. بۆیە لەبەر ئەم پیرۆزیانەی سەرەوە فەڵەستین گرنگیەکی تایبەتی هەیە. کێشەی موسڵمانان لە فەڵەستین. موسڵمانانی فەڵەستین کێشەکەیان لە نێوان شەرمەزاری عەرەبی و بێبەزەی و زۆردارانی جیهاندایە. خاچی گەلێک بە زۆر داگی دەکەن و دەوڵەت بۆ کۆمەڵێک دروست دەکەن کە وەکو قەرەج هەر کۆمەڵە و لە دەوڵەتێکەوە دێنن و لەسەر خاچی فەڵەستین نیشتەجێیان دەکەن. دانیشتوانەکەشی ئاوارەی وڵاتە دراوسێکان دەکەن. لە ناوخۆی وڵاتیش ڕۆژانە بە دەیەها کەسیان لێ شەهید دەکەن. بە جۆرێک دەست ناپارێزن لە منداڵ و ئافرەت و بەتەمەن و کەمتەمەن. هەر کەس کەوتە بەر شاڵاوی دڕندانە و وەحشیگەرانەی جوولەکە دڵڕەقەکان شەهیدی دەکەن و جیهانیش بێدەنگە لەو ڕەشە کوژەی بەرامبەریان دەکرێت. بیری داگیرکردنی خاچی فەڵەستین لەلایەن جوولەکەوە. بۆ یەکەم جار بیری زایۆنی وەکو بزوتنەوەیەکی یەهودی لەسەر زاری ناتان برنابۆم لە ساڵی 1890 ناوبرا. ناوی زایۆنیش زایۆن شاخێکە لە خوار قودسەوە لە تەوراتدا ناوی هاتووە. مەبەست لە هەڵبژاردننی ئەم ناوە گەڕانەوەی جوولەکە بوو بۆ خاچی فەڵەستین. دواتر زاراوەی زایۆنی لای یەهودیەکانی ڕۆژئاوا چەکەرەی کرد و لە چەند کتێبێکیشدا ئاماژەی پێکراوە. کتێبی بەحث عن الصهیونی هەش کایشر ساڵی 1784 تا 1795. هەروەها کتێبی ڕۆما و قودس لە ساڵی 1812 تا 1875. ئەمەش بووە سەرەتای چەکەرەکردنی بیری زایۆنی وەکو یەهود سامیە و ڕەچەڵەکی عیبریە و پاکن و پێویستیان بە پاگڕاگرتن هەیە لە خاک و وڵاتێکدا کە ئێستا نیانە. یەکەم فەڵەستین خاک و وڵاتی دێرینی یەهود و ئیسرائیلە. دووەم دەوڵەت تاکە زامنێکە بۆ کۆڵ نەبوونەوەی یەهود بەهۆی پرۆسەی دژ بە سامیەت. سێەم سەرکەوتنی یەهود لەو دەوڵەتە جیهانیش پێی دەحەسێتەوە وەکو ڕێخستن و پەیڕەویکردنیش لە بەرنامەیەکی سیاسیدا. ساڵی 1897 بە سەرپەرشتی هێرتزل خاوەنی کتێبی ئەددەولەت اليەهودیە کۆنگرەی زایۆنی لە بازل سویسرا بەسترا و جاڕی ڕێکخراوێکی زایۆنی درا بە ئامادەبوونی زیاتر لە 200 نوێنەری جیهان تیایدا بڕیاردرا فەڵەستین بکەنە نیشتیمان بۆ جوولەکە. لە سەردەمی عوثمانیەکانیشدا کاتێک سوڵتان عەبدولحەمیدی دووەم لەسەر دەسەڵات بوو جوولەکەکان داوای کڕینی خاچی فەڵەستینیان لە سوڵتان کرد. بەڵام سوڵتان ڕازی نەبوو یەک بست لە خاچی موسڵمانان بفرۆشێت.
لەو کاتەدا نوێنەری یەهودیەکان 5 ملیۆن لیرەیاندا بە سوڵتان، بەڵام سوڵتان ئەو خیانەتەی نەکرد. دواتر لە ڕێکەوتنامەی بەلفۆر لە ساڵی 1916 خاچی ئیسلامیان پارچە پارچە کرد و بەڵێندرا بە جوولەکە خاچی فەڵەستینیان پێ بدەن. وەزیری دەرەوەی بەڕیتانیا ئەرشەر بلیوفۆر لە 12/11/1917 بەڵێنی بە یەهودیەکاندا لەسەر خاچی فەڵەستین دەوڵەتێک بۆ جوولەکە دروست بکات. دواتر لەبەر ئەوەی ئینگلیز هاوکاری عەرەبی کردبوو لە شۆڕش دژی خلافەت، هەردوو دەوڵەتی عێراق و سووریان بۆ دروستکردن و مەلیک فەیسەڵیان کرد بە مەلیکی عێراق. مەلیک فەیسەڵ لەگەڵ وایزمانی نوێنەری جوولەکە و لۆرانس ڕێکەوتنامەیەکیان ئیمزا کرد لە 3/1919 کە دانینا بە ڕێکەوتنامەی سایکس بیکۆ و بەڵێنی بلیفۆر و مەلیک لە جیاتی عەرەب مۆری کرد و وایزمانیش لە جیاتی فەڵەستینیەکان دەقی ڕێکەوتنامەکەیان مۆر کرد کە 9 ماددە بوو. لە ساڵی 1948 قوارەیەکیان بۆ جوولەکە دروست کرد لەسەر خاچی فەڵەستین لەژێر دروشمی لە نیلەوە تا فرات من النیل إلى الفرات. لە 11 1949 نەتەوە یەکگرتوەکان دانیان نا بە دەوڵەتەکەدا. لە دوای شکستەکەی ساڵی 1967 فەڵەستینیەکان بەتەنیا مانەوە و خۆیان هەستان بە دروستکردنی هێزی بەرگری و چالاکی دژی ئیسرائیلی داگیرکەر ئەنجامدا و چەند پارتێکی سیاسی دروست بوون. لەوانە یەکەم بزوتنەوەی فتح کە باڵێکی سەربازی هەیە بە ناوی سەرایەل قودس. فتح زۆرتر خەریکی سازشکردنە لەگەڵ دەوڵەتی ئیسرائیلی داگیرکەردا و ئێستا پێگەی جەماوەری زۆر لاواز بووە. دووەم بزوتنەوەی حەماس باڵێکی سەربازی هەیە بە ناوی کەتائیب عزەدین قەسام. سێم بزوتنەوەی جیهاد. لێرەدا ئاماژە بە ژیانی شێخ ئەحمەد یاسین دامەزرێنەری بزوتنەوەی حەماس دەکەین، ئەو پیاوە کەم ئەندامەی تەنها سەریە جوڵا کەچی ئیسرائیلیەکانی هێنا بۆ سەرچۆک و لەرزی خست بۆ دڵیانەوە. ناوی تەواوی ئەحمەد ئیسماعیل یاسین. شوێن و ساڵی لەدایکبوونی عەسقەڵان 22 حوزەیرانی ساڵی 1936. خێزاندارە و 11 منداڵی هەیە و 3 کوڕ و 8 کچی هەیە. ئاین مسلمان سنی مەذهب. کاری سیاسی دامەزرێنەری بزوتنەوەی بەرگری ئیسلامی حەماس لە 15 کانونی یەکەمی 1987. یەکەم دەرکەوتنی شێخ ئەحمەد یاسین لە دوای شکستی ساڵی 1967 بوو لە ڕێگەی بەشداریکردنی لە خۆپیشاندان و وتارەکانیەوە بوو لە مزگەوتی عەباسی لە کەرتی غەزە و دواتر ڕێکخراوێکی خێرخوازی دروست کرد بۆ هاوکاری کەسوکاری خێزانی شەهید و گیراوەکان. لە ساڵی 1954 جارێک گیراوە، دواتر لە ساڵی 1965 بۆ جارێکی تر دەستگیر کراوەتەوە. لە ساڵی 1988 ئەدەن بەسەریدا و ماڵەکەی ئەپشکنن و هەڕەشەی دوورخستنەوەی لێ دەکەن بۆ لوبنان. لە ساڵی 1989 بۆ جارێکی تر لەگەڵ سەدان چالاکوان و کادیری چالاکی بزوتنەوەی حەماس دەگیرێت و حکمی 15 ساڵ زیندانی ئەدرێت بەسەریدا بە تۆمەتی دژایەتیکردنی دەوڵەتی ئیسرائیل. لە 1997 لە سەرداوای حوسێن بن تەڵاڵی پادشای ئەردەن ئازاد دەکرێت. لە ساڵی 2003 دوجار هەوڵی تیرۆرکردنی ئەدرێت و سەر ناکرێت. لە کاتی چوونی بۆ نوێژی بەیانی لە 22 ئازاری 2004 لە ڕێگەی هەلیکۆپتەرەوە 3 ئاراستەکرا و شەهید کرا لەگەڵ 2 کوڕی و 7 لە هاوڵانی. دڵۆپێک لە ئازار و مەینەتی گەلی ستەمدیدەی فەڵەستین. ئەگەر بە وردی باسی هەموو ڕەشە کوژی بکەین دژ بە گەلی بێتاوانی فەڵەستین، ئەوە بە نووسینێکی ئاوا کورد نابێت، بەڵکو بە چەند کتێبێک ڕەنگە ئەنجا بتوانین سەرژمێری وردی تاوانی ئیسرائیلیەکان بکەین دژ بە فەڵەستینیەکان. ئەم چەند خاڵە دڵۆپێکە لە زەریایەک. یەکەم لە دەی 4948 کوشتارە بێبەزەیەکەی دێر ئەیاسین لە سەردەستی هێزەکانی ئیسرائیل کە 250 کوژراوی لێکەوتەوە لە ژن و منداڵ و پیر و گەنج. دووەم لە 1948 کوشتاری سەفد ڕوویدا لە سەردەستی سوپای ئیسرائیل. سێم لە 13/11/1966 هێزەکانی جوولەکە هێرشیان کردە سەرگوندی سموع و
هەژدە کەسیان شەهید کرد و 54 کەسیان بریندار کرد و 150 خانیوان خاپور کرد. چارەم لە 18 نۆی 1982 کوشتارە بێبەزەیەکەی سەبرا و شاتیلا نزیکەی 3500 کەس کوژران لە ماوەی چەند سەعاتێکدا بێ جوداوازی تەمەن و هەموو ئەوانەی کوژران و ئاوارەبوون خەڵکی مەدەنی بوون. پێنجەم لە 5/1983 هێزەکانی بەریتانیا لە گوندی ئەتێل دەستیان کرد بە کوشتنی منداڵ و ئافرەت و پیاوی بەتەمەن و سوتانی مزگەوت و قورئان. شەشەم لە 8/1990 لە کاتی نوێشکردنی مسلمانان لە گۆڕەپانی قودس هێزەکانی ئیسرائیل 150 نوێشخوێنیان شەهید کرد. هەفتەم لە 7/12/1992 450 کەس لە بزوتنەوەی حەماس و جیهادی فەڵەستینی دوور خرانەوە بۆ مەرج الزهور لە باشووری لوبنان. هەشتم لە 6/1/1996 یەحیا عەیاش شەهید کرا. نۆیەم لە نێوان ساڵی 2000 بۆ 2008 5264 منداڵ شەهید کرا کە تەمەنیان لە 18 ساڵ کەمتر بووە. لە هێرشەکانی کۆتایی ساڵی 2014 بۆ سەرکەرتی غەزە 417 منداڵ شەهید بووە. ئەم نمونانەی سەرەوە دڵۆپێکە لە زەریای ستەم و تاوانی جوولەکەکان دژ بە گەلی موسڵمانی فەڵەستین. بە جۆرێک کەم ڕۆژ هەیە ئەم گەلە بیەکەسە بەبەر چاو هەموو دنیاوە زوڵمی لێ نەکرێت کەچی هەموو دنیا بۆ کوشتنی موسڵمانان کەڕ و کوێر و لاڵن. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. ئازاری موسڵمانان لە ئەفغانستان لە پەڕاز 140. ئەفغانستان یەکێکە لە وڵاتە ئیسلامیەکانی کیشوەری ئاسیا و ئەکەوێتە ناوەندی ئاسیا و دەورە دراوە بەم وڵاتانە. تاجیکستان و ئۆزباکستان و تورکمانستان لە باکوورەوە، لە ڕۆژ ئاواوە ئێران، لە باشوورەوە تاجیکستان، لە خۆر ئاواوە چین و لە باشوورەوە پاکستان. پێکاتەی نەتەوەیی لە ئەفغانستان: پەشتۆن 140، تاجیک 125، هەزارە 120، ئۆزبەک 107.5، تورکمان 102. پێکهاتەی تر 104.5. زمان لە 150 بە شێوەی دەریەی دەری فارسی قسە دەکەن، لە 135 بە زمانی پەشتۆن قسە دەکەن، لە 108 بە زمانی ئۆزبەکی قسە دەکەن، کەمینێکی کەم بە زمانی عەرەبی قسە دەکەن کە لە مەزار شەریف ئەژین. ئاینی پیرۆزی ئیسلام ئاینی خەڵکی ئەفغانستانە لە 180 سوننە مەزهەبن و لە 120 شیعە مەزهەبن. کەمینەیەکی زۆر کەم سیغ و هیندۆسی هەیە لە ئەفغانستان. ژمارەی دانیشتوان 27 میلیۆن کەسە. ڕووبەری خاکەکەی 652,000 کیلۆمەتر چوارگۆشەیە. ژمارەی پارتە سیاسیەکانی 12 پارتی سیاسی. شارە گرنگەکانی: کابول پایتەخت، قەندەهار، مەزار شەریف، هیرات، بەلخ، بامیان. ئەفغانستان لە 30 ویلایەت پێکهاتووە. ئاوڕێک لە مێژووی ئەفغانستان. بەهۆی پێگە و شوێنی ستراتیژی ئەفغانستانەوە مێژوێکی دێرینی هەیە، جگە لەوەی خاڵی بێگەیشتنی ڕۆژهەڵات و ڕۆژئاوا و باشوور و ناوەندی کیشوەری ئاسیایە. خاچی ئەفغان لانکەی زۆرێک لە هۆز و گەلە ئازا و جەربەزەکان بووە کە سەردەمانێک خەریکی شەڕکردن بوون و خاوەن ئیمپراتۆریەتی گەورە بوون. لەوانە مەقدۆنیەکان بە سەرکردایەتی ئەسکەندەری مەقدۆنی و فتوحاتی ئیسلامی و مەغۆلەکان و غەزنەویەکان و تەیموریەکان و تا دوایی. لە سەدەی 18 هۆزی پەشتۆن دەرکەوتن و لە ساڵی 1709 بە سەرکردایەتی ئەحمەد شاه دڕانی قەندەهاریان کردە پایتەختی میرنشینەکەیان و کۆتا پادشایان لە ساڵی 1747 بوو. لە ساڵی 1776 پایتەخت لە قەندەهارەوە گوازراوە بۆ کابول. لە کۆتایی سەدەی 19 ئەفغانستان کەوتە ناو جێژاوی شەڕی هەردوو زلهێزی ئەو سەردەما ئیمپراتۆریەتی ڕووس و بەریتانی. لە کۆتایی هەفتاکانی سەدەی ڕابردوو ئەفغانستان کەوتە ناو شەڕێکی ماڵوێرانکەری ناوەخۆوە. بەهۆی ئەم شەڕەوە
لە ساڵی 1979 یەکێتی سۆڤێت خاچی ئەفغانستانی داگیر کرد. حکمی شیوعی لە ئەفغانستان لە ساڵی 1973 بەهۆی کودەتاکەی محەممەد داودخانی سەرۆکوەزیران بەسەرکوڕی مامیدا مەلیک محەممەد زاهیرشاه سیستەمی حکمی وڵاتی گۆڕی بۆ شوعیەت. لە سەردەمی دەسەڵاتی شوعیەکان ئەفغانستان ئارامی بەخۆیەوە نەبینی، چونکە ئەوانیش لەناو خۆیاندا کێشەیان زۆر بوو. حیزبی گەلی مارکسی بوون بە دوو پارچەوە، بەشێکیان ناوی حیزبی خەڵقی گەل بوو بە سەرۆکاتی نور محەممەد تەرقی و حەفیظ الله ئەمین و حیزبی دووەمیش ناوی بەرشم پەرچەم واتە ئاڵا بەیداغ بوو بە سەرۆکاتی بایڕاک کارمل. ناکۆچی ئەم دوو حیزبە گەشتە ڕادەی خوێن ڕشتن و هەڵکی ئەفغان دژی ئەم دوو حیزبە مارکسیە زۆر جار خۆپیشاندانیان نەکرد. گەورەترین ڕوبەڕووبوونەوەش لە نێوان خەڵک و حیزبی شوعی دەسەڵاتدار لە نوردستان ڕوویدا. دواتر نور محەممەد تەرقی کوژرا و حەفیظ الله ئەمین شوێنی گرتەوە. لە ساڵی 1973 کۆمەنیستەکان لە 27 دوازدە 1979 یەکەمین ئینقلابیان کرد کە رووسیا بۆ هاوکاریان هاتە ناوەوە. 1980 بایڕا کارمل بە پاڵپشتی زرێپۆشی ڕووس گەشتە کابوڵ. ئەمە بوو بە سەرەتای داگیرکاری ڕووس بۆ ئەفغانستان و لەو بەروارەوە خەڵکی ئەفغانستان جیهادیان ڕاگەیان دژ بە یەشێتی سۆڤێتی داگیر کرد. دواتر نەجیبوڵڵا کە تاڵیبان گەیشتنە کابوڵ ئەویان لە بارەگای نەتەوەی گرتوەکان دەرهێنا و بە عامودی کارەبا هەڵیان واسی. جیهاد دژی ڕووسی داگیر کرد. هەموو هێز و ڕەوتە چەکدارەکانی ئەفغانستان و زۆرێک لە لاوانی وڵاتە ئیسلامیەکان وەکو سعودیا و یەمەن و ئەردەن و سووری کە بە عەرەبی ئەفغانیەکان ناسرابوون دژ بە داگیرکاری ڕووس وەستانەوە و نزیکەی 10 ساڵ جیهادیان کرد. هەر بەهۆی شەڕی ئەفغانستانەوە بوو کە یەکێتی سۆڤێت هەڵوەشایەوە. لە 15 شوباتی 1989 یەکێتی سۆڤێت هەموو هێزە چەکدارەکانی خۆی لە ئەفغانستان کشاندەوە. دوای ئەو سەرکەوتنە مەزنەی کە موجاهیدان بەدەستیان هێنا، هێزە داگیرکەرەکانیان لە خاچی ئەفغان وەدەرنا، جارێکی تر تارمایی شەڕی ناوەخۆ لەناو هێزە چەکدارەکان لە سەرگەیشتن بە کورسی دەسەڵات دروست بیەوە، چونکە هیچ هێزێکیان ئامادە نەبوو دەستبەرداری کورسی دەسەڵات ببێت بۆ ئەوی تر. ململانەی لە نێوان حیزبی ئیسلامی بە سەرۆکاتی قەلبەدین حیکمەتیار و کۆمەڵەی ئیسلامی بە سەرۆکاتی بورهانەدین ڕەبانی و ئەحمەد شاه مەسعود و عەبدوڕەشید دۆستەم دروست بوو. هەر یەک لەمانە خاوەن هێز و هۆزێک بوون، ئەیانویست دەست بگرن بەسەر وڵاتدا، جگە لەوەی وڵاتانی دراوسەیان ویست ئەو هێزەی لەوانەوە نزیکە ئەو پشکی شێری بەرکەوێت. دواتر هێزە چەکدارەکان ڕێکەوتن کە سیبغەتوڵڵا موەجیدی بۆ ماوەی 2 مانگ بکرێت بە سەرۆک و دواتر سەرۆکاتی بدرێت بە بورهانەدین ڕەبانی بۆ ماوەی 4 مانگ، سەرۆکوەزیران بدرێت بە قەلبەدین حیکمەتیار و وەزارەتی بەرگری بدرێت بە ئەحمەد شاه مەسعود. بەڵام ئەو ڕێکەوتن نامەیە زۆری نەخایەن. هێزە چەکدارەکان تێکچوون و قەلبەدین حیکمەتیار هاوکاری عەبدوڕەشید دۆستەمی کرد تا تۆبارانی کابوڵی بکات. بەو هۆیەوە سەر لە نوێ شەڕ لە نێوان هێزە چەکدارەکان بۆ جارێکی تر دروست بیەوە. بەهۆی بوونی شەڕی ناوەخۆ و پێکنەهاتنی هێزە چەکدارەکان لە ئەفغانستان زەمینە ساز بوو بۆ دروستبوونی بزوتنەوەی تاڵیبان. تاڵیبان دەستی کرد بەسەر زۆرێک لە ناوچەکانی ئەفغان و بە دەرکەوتنی ئەم بزوتنەوە تازەیە هاوچێشەی هێز گۆڕا. بە جۆرێک حیکمەتیار هەڵهات و چوو بۆ ئێران و عەبدوڕەشید دۆستەم ڕای کرد بۆ ئۆزباکستان و ئەحمەد شاه مەسعود چووە دۆڵی پەنجشێر و خۆی تێدا قایم کرد تا دژی بزوتنەوەی تاڵیبان شەڕ بکات. عەرەبە ئەفغانیەکان چێن؟ بەو گەنج و لاوانە ئەوترا کە لە سەردەمی شەڕکردن دژ بە یەکێتی سۆڤێت هاتوبوونە ئەفغانستان بە مەبەستی جیهاد دژی بە ڕووسەکان. دیاترین سەرکردەی عەرەبە ئەفغانیەکان ئەمانە بوون: یەکەم عەبدوڵڵا عەزام، دووەم ئوسامە بن لادن، سێیەم ئەیمەن ظەواهیری. دیارترینیان عەبدوڵڵا عەزام بوو. ئەمەی خوارەوە کورتەیەک لە ژیان نامەکەیتی. ناوی تەواوی عەبدوڵڵا یوسف مستەفا عەزامە. ساڵی لەدایک بوون 1941. شوێنی لەدایک بوون گوندی سیلە حاریسە سیل الحارثە لە جنین لە باکووری فەڵەستین. پیشە
مامۆستای زانکۆ بوو لە ئیسلام ئاباد دامەزرێنەری یەکەمین گروپی جیهادی بوو لە فەڵەستینی داگیرکراو خێزاندار بوو 5 کوڕ و 3 کچی هەبوو بە ناوەکانی محەممەد ئیبراهیم حەمزە مسعەب حوذەیفە کچەکانی فاتیمە وەفا سومەیە بەرپرسی نووسینگەی کاروباری مجاهیدە عەرەبەکان بوو لە پاکستان گۆڤارێکی مانگانەی دەرەکرد بە ناوی ڕیسالەت الجیهاد لەگەڵ بڵاوکراوەیەکی هەفتانە بە ناوی لەهیبول مەعرەکە بەرواری شەهیدکردنی 24 یازدەی 1989 ئۆتۆمبیلەکەیان تێنتی ڕێژ کردبوو خۆی و 2 کوڕی شەهید بوون بە ناوەکانی محەممەد تەمەنی 20 ساڵ ئیبراهیم تەمەنی 15 ساڵ دانراوەکانی شەهیدی سەرکردە عەبدوڵڵا عەزام یەکەم الإسلام والمستقبل البشرية دوم الحاق بالقافلة سيم حكم العمل في جماعة تارم الأمر بالمعروف والنهي عن المنكر بينزم حماس الجذور التاريخية والميثاق ششم السرطان الأحمر حفتم العقيدة وآثارها في بناء الجيل هشتم المنارة المفقودة نويم في الجهاد آداب وأحكام ديم جريمة قتل النفس المؤمنة يازدة بشائر النصر دوازدة كلمات على خط النار الأول سيزدة آيات الرحمن في جهاد الأفغاني سرتايك بو ناسيني هندي لسركردكاني أفغانستان عبد الرب رسول صياف لدايقو 1944 هريمي لغمان رقز پشتون لە ساڵی 1970 لەلایەن پۆلیسی ڕووسەوە لە فڕۆکەخانەی کابوڵ دەستگیر کرا بە تۆمەتی بوونی پەیوەندی بە ڕێکخراوی لاوانی ئیسلامی هەڵگری بڕوانامەی ماستەرە لە زانستی فەرموودە لە زانکۆی ئەزهەر لە ساڵی 1982 بەشداری جیهادی ئەفغانی کردووە سەرۆکی حیزبی یەکێتی ئیسلامی ئەفغانی بوو هەتا کاتی نووسینی ئەو بابەتە لە ژیاندایە و لە ژێردەستی حکومەتەکەی حامید کارزای دانیشتووە و وازی لە کاری سیاسی هێناوە ئەحمەد شاه مەسعود ڕەگەز تاجیکی لەدایکبووی 2 کانونی 2 1953 شوێنی لەدایکبوونی جان کلاک دۆڵی بەندشێر نازناوی شێرەکەی بەندشێر ڕزگارکەری کابوڵ هاوڕێی باش زمان فارسی زمان دایک فەڕەنسی پەشتۆنی زانیوە خێزاندار بوو خاوەنی 5 کچ و 1 کوڕە قوتابی کۆلیژی ئەندازیاری بوو دواتر بۆی داگیرکردنی ئەفغانستان لەلایەن ڕووسیاوە دەستی دایە بەرگری و ڕۆڵێکی کاریگەری بینی لەوە دەرنانی ڕووسی داگیرکرد لە خاچی فەڵەستین چەند پلە و پۆستی باڵای وەرگرتووە لەوانە وەزیری بەرگری جێگری سەرۆک کۆمار سەرکردەی پەیمانی باکوور کە لە دووڵی بەنشێر دژ بە تاڵیبان ئەجەنگان لە ڕێگای کەسێکی عەرەبی تونسی کە لە بەلجیکا و بە سیفەتی ڕۆژنامەوان هاتبوو خۆی پێدا تەقاندەوە 9 سپتێمبەری 2001 لە شاری خۆجەبەهادین عەبدوڕەشید دۆستەم ڕەگەز تورکمان مێژووی لەدایکبوونی 1954 شوێنی لەدایکبوون لە شاری خواجە دووکو لە باکووری ئەفغانستان لە ساڵی 1980 پەیوەندی کات بە سوپای ئەفغانستانەوە دژ بە مجاهیدان ئەجەنگێت لە ساڵی 1992 پەیوەندی کات بە هاوپەیمانی باکوور بە سەرپەرشتی ئەحمەد شاه مەسعود دژ بە قەڵبەدین حیکمەتیار شەڕیانە کرد دوای گرتنی کابوڵ لەلایەن بزوتنەوەی تاڵیبانەوە پاشەکشاکات بەهێزەکەیەوە بۆ مەزار شەریف ساڵی 1996 ئەفغانستان جێڵێت بەرەو تورکیا ڕوات پاشەوەی جێگیرەکەی پەیوەندی کات بە بزوتنەوەی تاڵیبانەوە لە ساڵی 2003 پاشەوەی بزوتنەوەی تاڵیبان لەسەر حکم نامێنێت ئەگەڕێتەوە بۆ ئەفغانستان و لەلایەن حامید کارزایەوە پۆستی وەزیری بەرگری پێدرێت لە ساڵی 2008 لە پۆستەکەی لابرێت دوای ئەوەی تۆمەتی ڕفاندنی هەندێک کەسی سیاسی ئەخرێتە پاڵ قەڵبەدین حیکمەتیار شوێنی لەدایکبوون لە شارۆچکەی ئیمام ساحیب سەر بە هەرێمی قوندوز هۆز پەشتۆنی ساڵی لەدایکبوون 1947 لە ساڵی 1970 پەیوەندی کات بە حیزبە چەپەکانەوە لە ساڵی 1972 ئەگیرێت دوای ئەوەی داود خان دێتە سەرحکم لە ساڵی 1973 هەڵدێت بۆ پاکستان و
لە پاکستان بزوتنەوەی ئیسلامی دامەزرێنێت. یەکێک بووە لە سەرکردە دیارەکانی جیهاد لە ئەفغانستان لە نێوان ساڵانی 1979 تا ساڵی 1989. پۆستی سەرۆکوەزیرانی وەرگرت لە دوای دەرچوونی ڕووس لە ئەفغانستان لە ساڵی 2001 هەڵدێت بۆ ئێران. دوای ئەوەی ئەمریکا بڕیاری داگیرکردنی ئەفغانستان نەدات، حکمەتیار ئەچێتەوە بەرەی جیهاد دژ بە ئەمریکا. لە دەی شوباتی 2002 هەموو نووسینگەکانی بزوتنەوەکەی لە ئێران داخرێن و هەتا ئەم ساتە دژ بە ئەمریکا ئەجەنگێ. لە کۆتایی ساڵی 2016دا لەگەڵ حکومەتی ئەشرەف غەنیدا گەیشتنە ڕێکەوتن و بە پێشوازەکی سەرۆکانە گەڕایەوە کابوڵ. بورهانەدین ڕەبانی هۆزی یەفتلین سەربەگەلی تاجیکی سونی مەذهب ساڵی لەدایکبوونی 1942 شوێنی لەدایکبوون شاری فەیز ئاباد لە هەرێمی بەدخشان لە ساڵی 1963 کۆلیژی شەریعەی تەواو کردووە. لە ساڵی 1972 تا 1974 سەرۆکی کۆمەڵەی ئیسلامی بوو. پۆلیس لە ساڵی 1974 لە ناو حەڕەمی زانکۆ هەوڵی دەستگیرکردنیاندا، بەڵام بۆی قوتابیەکانیەوە توانی هەڵبێت. لە ساڵی 1977 هەڵبژێرا بە سەرۆکی بزوتنەوەی ئیسلامی، بەڵام بزوتنەوەی ئیسلامی بوو بە دوو بەشەوە. بەشێکیان بەناوی بزوتنەوەی ئیسلامی مانەوە بە سەرۆکاتی حکمەتیار و بەشەکەی تری بەناوی کۆمەڵەی ئیسلامی بە سەرۆکایەتی بورهانەدین ڕەبانی. لە ساڵی 1979 بەشداری جیهادی ئەفغانی کردو. هێزەکەی ئەو یەکەم هێز بوو کە چوونە ناو کابوڵەوە. لە بەرواری 21 نۆی 2001 لە کابوڵ کەسێک کە عەمامەکەی خۆی بۆمڕێژ کردبوو خۆی پێدا تەقاندەوە و کوشتی. تالیبان توانیان لە ساڵی 1996 دەست بگرن بەسەر زۆربەی خاچی ئەفغانستان. تالیبان چۆن دروست بوون؟ تالیبان بە زمانی پەشتۆنی واتە تەڵەبە، خوێندکار. تالیبان کۆی وشەی خوێندکارە. لە ساڵی 1994 هەواڵی ڕفاندنی دوو کچ بڵاو بوویەوە لە خاڵێکی پشکنین لە سانج هیسار نزیک شاری قەندەهار. محەممەد مەلا عومەر بە بیستنی ئەم هەواڵە 30 چەکدار ئەنێرێتە سەر ڕفێنەرانی دوو کچەکە و هەموو باندە ڕفێنەرەکە ئەگرن و دوو کچەکە ئازاد دەکەن و سەرکردەیە و گروپە لە سێدارادەن. ئەمە یەکەم چالاکی گروپەکەی محەممەد مەلا عومەری سەرکردەی تالیبان بوو. بۆی ئەم کردەوە خەڵکی لە محەممەد مەلا عومەر کۆبوونەوە. زیاتر خوێندکارە ئیسلامیەکانی لە دەور کۆبوونەوە، بۆیە ناوی بزوتنەوەکەی نرا تالیبان. توانیان لە ماوەی 2 ساڵدا زۆربەی خاچی ئەفغان بخەنە ژێر چنگی خۆیان. خەڵکی لە شەڕ و ئاشوبی نێوان هێزە چەکدارەکانی تر بێزار بووبوون. بۆیە بزوتنەوەی تالیبان بە فریاد ڕەس ئەزانی بۆ ئەو بارودۆخە خراپەی کە ئەفغان تێی کەوتبوو. تالیبان پشگیری کرا لەلایەن زانایانی ئاینیەوە. زۆربەی سەرکردەکانیان لە زانایانی ئاینی و خوێندکارە ئیسلامیەکان بوون. پێکاتەی سەرەکی تالیبان لە هۆزی پەشتۆن بوون. بارودۆخی ئەفغانستان لە سەردەمی تالیبان. تالیبان توانی بەشێکی زۆر گەورە لە خاچی ئەفغان بخاتە ژێر دەسەڵاتی خۆی و هەوڵیدا وڵات بەڕووی جیهانی ئیسلامیدا بکاتەوە. بۆ ماوەیەک ئارامی و ئاسایش گەڕایەوە بۆ ئەفغان. هەروەک چۆن وتەبێژی فەرمی بزوتنەوەی تالیبان مەلا عەبدولمەنان نیازی لە ڕۆژی 3/11/1994 ڕوونی کردەوە کە ئامانج لە دروستکردنی بزوتنەوەی تالیبان گێڕانەوەی ئارامی و ئاسایشە بۆ خەڵکی ئەفغان. دادپەروەریکردنە لە نێوان چین و توێژ و هۆزە جیاوازەکان. دوای سەرکەوتنی بزوتنەوەی تالیبان تواندرا ئەم هەنگاوانە بنرێت. یەکەم، دەوڵەتێکی ئیسلامی دابمەزرێنێت. دووەم، ئاینی پیرۆزی ئیسلام بکات بە یاسای سەرەکی. سێم، زانانی ئاینی بکات بە کاربەدەست و پلەی باڵایان بداتێ لە حکومەتدا. چارەم، هەوڵی نەهێشتنی گروپە چەکدارە یاساغەکانیدا چ ئەوانەی سەر بەهۆزەکان بوون یان ئەوانەی خەریکی چەتەیی و ڕێگری بوون. پێنجەم، پەرەپێدانی پەیوەندی لەگەڵ وڵاتە ئیسلامیەکان. شەشەم، دروستکردنی دەستەی فەرمان بە چاکە و ڕێگری لە خراپە. هەفتەم، هەوڵدان بۆ بنبرکردنی بەدڕەوشتی و تاوان و نهێشتنی ماددە هۆشبەرەکان. هەشتەم، دروستکردنی سوپایەکی نیظامی. نۆیەم،
هەوڵدان بۆ بەرەو پێشچوونی باری دارایی وڵات. دەیەم، داواکردنی هاوکاری لە وڵاتە ئیسلامیەکان بۆ ئاوەدانکردنەوەی ئەفغانستان. 11 کۆکردنەوەی زەکات و خێر و سەدەقە و سەرفکردنی لە بواری خزمەتگوزاری گشتیدا. تاڵیبان و شەڕی ئەمریکا. لە 11 ئەیلولی 2001 ئەو ڕۆژەی لە مێژووی بزوتنەوەی تاڵیبان بە ڕۆژێکی مێژوویی داهەندرێت، چونکە نەکەوتە ژێرباری هەڕەشەی ئەمریکاوە بەدەستەوەدانی ئوسامە بن لادن کە بەلای ئەمریکاوە. ئوسامە لە پشت ڕووداوی تەقانەوەی سەنتەری بازرگانی بوو لە نیویۆرک لە تشرینی یەکەم لە ساڵی 2001 ئەمریکا و هاوپەیمانەکانی شەڕیان دژی بزوتنەوەی تاڵیبان ڕاگەیاند. لە 19 تشرینی دووەم کۆتایی بە حکمی تاڵیبان هات لە سەردەستی بەرەی هاوپەیمانی باکوور بە هاوکاری ئەمریکا و هاوپەیمانەکانی. زۆرێک لە سەرکردەکانی تاڵیبان شەهید بوون و زۆرێکیشیان لێگیرا. دوای داگیرکردنی خاچی ئەفغانستان لەلایەن ئەمریکاوە، مجاهیدانی بزوتنەوەی تاڵیبان درێژیان بە جیهادکردندا دژ بە ئەمریکا و هاوپەیمانەکانی بە جۆرێک گورزی گورچک بڕ ئەوەشێنن لە ئەمریکا، زیان بە سەربازەکانیان نەگەێنن کە هیچ کات ئەمریکا بە خەیاڵیدا نەئەهات بەم چەشنە شکست بخوات و ئامانجەکەی نەپێکێ. هەندێک لە چاڵاکیە سەربازیەکانی تاڵیبان دژ بە ئەمریکا. یەکەم، لە مانگی ئازاری 2002 دوو هەلیکۆپتەری ئەمریکان خستە خوارەوە. دووەم، لە 5 ئەیلولی 2002 هەوڵی کوشتنی حامید کارزایی سەرۆکی ئەفغانیاندا. سێم، لە کانونی دووەمی 2003 هەلیکۆپتەرێکیان خستە خوارەوە لەگەڵ کوژرانی 4 سەرباز کە لەگەڵ فڕۆکەکەدا بوون. چارەم، تشرینی دووەمی 2003 سەرکردەی هێزە ئاشتی پارێزەکان ئەندەرۆلیسی ڕایگەیاند کە بزوتنەوەی تاڵیبان دەستی گرتووە بەسەر بەشێک لە خاچی ئەفغانستان. پێنجەم، کانونی دووەمی 2004 8 سەربازی ئەمریکیان کوشت لە ناوچەی غەزنا. شەشەم، لە نیسانی 2004 هێرشیان کردە سەر بنکەیەکی سەربازی 7 سەربازیان کوشت. هەفتەم، لە 16 ئەیلولی 2004 بۆ دووەم جار هەوڵی کوشتنی حامید کارزاییان دایەوە. ئەمە و بە هەزارەها چالاکی تر کە بە جۆرێک ئەمریکا و ناتۆ و هێزە بێگانەکانی تۆقاندووە زۆر جار سەربازی داگیرکەران خۆیان نەکوژن. لە 2009 هێزە داگیرکەرەکان ڕایانگەیاند کە 3000 سەربازیان بەدەستی مجاهیدانی تاڵیبان کوژراوە. ڕۆژ لە دوای ڕۆژ بزوتنەوەی تاڵیبان بەرەو بەهێزی ئەچێت و چالاکیەکان سەختتر و بەهێزتر ئەبێت. بە جۆرێک چەند جارێک هێرشیان کردوتە سەر وەزارەتی داد و وەزارەتی ناوەخۆ و بەندینخانەی ناوەندی، جگە لەوەی زەرەر و زیانی زۆر ئەگەێنن بە سوپای ئەمریکا و بەدەیان جار لەو کاروانیان داوە کە سوتەمەنی بۆ سەربازانی ئەمریکی دەگوازنەوە. وتەیەکی کورد ئەوەی بەوردی سەرنج بدات لە جیهادی ئەفغان ئەبینێت مجاهیدانی ئەفغان ئەو دارەی ڕوواندیان بە خوێنی هەزارەها شەهید بەر لەوەی بەرهەمەکەی بخۆن کەوتنە گیانی یەکتری بەتەنها لە شەڕی ناوەخۆدا 60,000 کەس بوونە قوربانی. ئەوەش هەموو بەهۆی وڵاتە دراوسێکانیانەوە بوو کە نانەویست گەلی ئەفغان بکەوێتە سەر سکەی خۆی و بە ئارامی بژی، چونکە بەرژەوەندی ئێران و سعودیا و پاکستان و ئەمریکا هەریەکەی بە جۆرێک بوو پێکاتەی تێکەڵەی ئەفغانستان بەو هەموو هۆز و نەتەوە و مەذهبە جوداوازەوە لە ئەفغانستان باشترین هۆکار بوو بۆ هەڵگیرساندنی شەڕی ناوەخۆ. خوێنەری بەڕێز، ئەم تڕاکە بە کۆتا هات. ئەوروپا، ئازاری موسڵمانان لە بۆسنە و هەرسک، لاپەڕا 158. سەرەتایەک بۆ ناسینی بۆسنە و هەرسک. بۆسنە ئەکەوێتە ناوەڕاستی ئەوروپاوە و دەورە دراوە بەم وڵاتانەی خوارەوە. لە باکوور و باشووری خۆر ئاوایەوە وڵاتی کڕواتیا و لە ڕۆژهەڵاتیەوە سربیا و لە باشووری خۆر ئاواوە کۆمارەکانی جەبەل ئەسوەد. ڕووبەری خاکەکەی 51,222 کیلۆمەترە. پایتەخت سەرایڤۆ. ژمارەی دانیشتوانی 4,330,000 کەسە.
لە 136 شارنشین و لە 164 گوندنشینن. دراو دیناری بۆسنی. زمان بە شێوە زمانی قساکان پێوترێت سربی و کڕواتی، بوشناق و وشەکانیان بە ڕووسی ئەنووسرێت. ئاین 145 مسلمان، ئەرسەدۆکس 140، ئاینی تر 115. شارە گرنگەکانی بۆسنە: سەرایڤۆ، بانیالۆکا، تۆزلا، بیهانیچ، مستار، بلاوجۆسینە، سەربرینیجا. بەرهەمی کشتوکاڵی: مانگا، گێڵاس، ترێ، گەنمەشامی، قۆغ، هەرمێ، بەرقوق، فاسۆلیا، پەتاتە، جێزەر، توتن. بەرهەمی پیشەسازی: دروستکردنی کەرەستەی کشتوکاڵی، قوماش، سامانی سروشتی، ئاسنی خاو. ئاوڕێک لە مێژووی بۆسنە. بۆسنە لە سەدەی 12 میلادی بۆ سەدەی 15 میلادی لەلایەن هەندێک لە پاشا مەجەڕیەکان و سربیەکانەوە داگیر کرا. ئەم داگیرکاریە درێژەی کێشا تا ساڵی 1326 میلادی. لە ساڵی 1326 لەلایەن یەکێک لە دەسەڵاتی بۆسنیەکانەوە ئازاد کرا. لە ساڵی 1463 عوثمانیەکان هاتن و بۆسنەیان گرت. بۆسنە لە ژێردەستی عوسمانیەکان مایەوە تا کۆنگرەی بەرلین. ئەم کۆنگرەیە بە سەرکردایەتی چەند سەرکردەیەکی گەورەی ئەوروپی بەسترا. لە ساڵی 1878 میلادی دوای کۆتایی شەڕی یەکەمی جیهانی بۆسنە و هەرسک کەوتنە ژێرناوی مەملەکەتی سرب و کڕوات و سلۆڤینیا. دواتر ناوەکەی گۆڕا بۆ یوگزلافیا لە ساڵی 1929 میلادی. لە کاتێکدا شەڕی دووەمی جیهانی بە سەرکردایەتی ئەڵمانیا و یوگزلافیا و ئیتالیا هەڵگیرسا. کڕواتیا بۆ ماوەیەک وەکو وڵاتێکی سربەخۆ کاریە کرد بەڕواڵەت، بەڵام لەژێر دەسەڵاتی ئەڵمانەکاندا بوو. دوای کۆتایی هاتنی جەنگی دووەمی جیهانی شۆیەکان دەسەڵاتیان گرتە دەست و یوگزلافیا بوو بە دەوڵەتێکی فیدراڵی. لە ساڵی 1990 میلادی هەڵبژاردن ئەنجام درا و حیزبی شیوعی کەمترین ڕێژەی کورسی پەرلەمانی بەدەستێنە. ساڵی 1991 هەر یەکە لە کڕواتیا و سلۆڤینیا سربەخۆیی خۆیان ڕاگەیاند. لە ساڵی 1992 ڕاپرسیەکرا لە بۆسنە و هەرسک داوای سربەخۆییان کرد، بەڵام لەلایەن ئەو سربیانەی نیشتەجەی بۆسنە بوون ڕەت کرایەوە. سربەکان بە هاوکاری سوپای یوغزلافیا دژی موسڵمانەکانی بۆسنا کەوتنە شەڕ و ئەم شەڕە درێژەی کێشا تا ساڵی 1995. دڵۆپێک لە ئازاری موسڵمانانی بۆسنە. موسڵمانانی بۆسنە لە کۆتایی ساڵی 1992 تا ساڵی 1995 لەو پەڕی نەهامەتی و ئێش و ئازاردا ژیانیان نەبردە سەر. بە بەرچاوی دنیاوە بە هەزارەها گەنجیان لێکوشتن و بە هەزارەها ماڵیان نەڕوخاندن و بە سەدەها ئافرەتی موسڵمان دەست درێژی یەکرایە سەر، کەچی نەمافی مرۆڤ هاتە دەنگ و نە ئەوانەشی دەستیان سوور بوو بە خوێنی موسڵمانان ناونران بە تیرۆریست. تەنها لەبەر ئەوەی کە موسڵمانانیان نەکوشت پەردەپۆشی کارەکەیان کرا و درەنگانێک وڵاتان بە ئاگا هاتنەوە کاتێک خوێنی موسڵمان وەکو لافا و بەنێو شەقام و کۆڵانەکانی بۆسنەدا جۆگەلەی بەست بوو. بە جۆرێک بە درێژایی 1 کیلۆمەتر یان زە گۆڕی بە کۆمەڵ دۆزرایەوە. یەکەم بە درێژایی ئەو 4 ساڵە 200,000 کەس شەهید کرا. دووەم 50,000 کەس بێسەر و شوێن بوو. سێەم 30,000 ئافرەت و لە نێوان 6 ساڵ بۆ 80 ساڵ دەست درێژی ناموس کرایە سەریان. چارەم 650 مزگەوت ڕوخێندرا. پێنجەم بە هەزارەهایان خاک و ماڵی خۆیان جێهێڵا و لە ژیانێکی پڕ لە ناڕەحەتی و کوڵەمەرجی و ناهەمواریدا ژیانیان بەسەرە برد. سەرکردە و بیرمەند و مجاهیدی گەورە عەلی عیززەت بیگۆڤیچ، سەرکردەی موسڵمانی بۆسنە سیاسەتمەدار و نووسەر عەلی عیززەت بیگۆڤیچ لە 8 ئابی 1925 لەدایک بووە. لە ساڵی 1962 بڕوانامەی بەدەستێناوە لە یاسا دەستی کردووە بەکاری سیاسی لە پێناو سەربەخۆیی موسڵمان و لەو پێناوەدا قوربانی زۆری داوە. چەند جارێک 10 ساڵ بەند کراوە و تووشی ئەشکەنجە و لێدان بۆتەوە. لە ساڵی 1989 حیزبی کاری دیموقراتی دامەزراند. لە ساڵی 1990 بەشداری هەڵبژاردنی کرد و
زۆرترین دەنجی بەدەستێنا و بوو بە یەکەم سەرۆکی مسلمانی بۆسنا. خاوەن چەند کتێبێکە لەوانە البيان الإسلامي، عوائق النهضة الإسلامية، الإسلام بين الشرق والغرب، هروبي إلى الحرية. ئەم کتێبانە بە چەند زمانێکی وەکو تورکی و عەرەبی و ئەڵمانی و ئینگلیزی و کوردی وەرجێڕاون. لە 19 تشرینی یەکەم ساڵی 2003 کۆچی دوایی کرد. خاوەن چەند بڕوانامەیەکی ڕێزلێنانی جیهانیە، لەوانە یەکەم بڕوانامەی مەلیک فەیساڵ بۆ خزمەتکردنی ئیسلام لە ساڵی 1993 وەرگرت. دووەم بڕوانامەی بیرمەندی ساڵ لەلایەن دەستگای عوثمان و عالی لە ساڵی 1996 وەرگرت. سێم بڕوانامەی بەرگری لە دیموکراتی لەلایەن مەڵبەندی ئەمریکی بۆ بەرگری لە دیموکراتی و بیر و ڕای ئازاد وەرگرت. چارەم بڕوانامەی مەولانە جەلالەدینی ڕۆمی بۆ بەرگری لە ئاینی ئیسلام لە تورکیا وەرگرت. هەر یەکە لە زمانەکانی فەڕەنسی و ئینگلیزی و ئەڵمانی و زمانی یوگزلافی دەیزانی لە 19 تشرینی دووەمی 2003 کۆچی دوایی کرد. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. ئازاری مسلمانان لە بولگاریا لە پەڕا 164. بولگاریا یەکێکە لە وڵاتەکانی کیشوەری ئەوروپا کە دەورە دراوە بەم وڵاتانە. لە باکوورەوە ڕۆمانیا، لە ڕۆژئاواوە سربیا و جەبەل ئەسود و چیای ڕەش و ماکدۆنیا، لە باشوورەوە یۆنان و تورکیا، لە ڕۆژهەڵاتیەوە دەریای ڕەش. ڕووبەری خاکەکەی 110,910 کیلۆمەتر. ژمارەی دانیشتوانی 7,262,675 کەسە. پایتەخت سۆفیا، شارە گرنگەکانی بلۆڤدیف، فارنا، روسی بوجاز، ستارا، زاجۆرا، بلیفن. زمان بولغاری و تورکی و ڕۆمانی. ئاین مەسیحی ئەرسەدۆکسی لە 182.6، مسلمان لە 112.2، ئاینی تر لە 101.2. سامانی سروشتی بۆکسیات و مس و قورقوشم و ئاسن و زینک و تادوایی. ئاوڕێک لە مێژووی بولگاریا. بولگاریەکان یەکێکن لە گەلە تند و تیژەکان لەو ناوچەی ئۆرال ئەژیان کە بەشێک بوو لە خاچی یەکێتی سۆڤیەتی جاران لە نزیک ڕووباری ڤۆڵگا. دواتر ئەو ناوچە بەجێ دێڵن و ئەپەڕنەوە بۆ نیوە دوورگەی بەڵقان لە سەدەی حەوتەمی میلادیدا لە باکووری ڕووباری دانوب نیشتەجێ ئەبن و ئێستا ئەو ناوچەیە بە بولگاریا ناسراوە. دامەزراندنی یەکەمین دەوڵەتی بولگاری لە ساڵی 675 میلادی بۆ 1018 میلادی بوو. دووەم دامەزراندنەوەی دەوڵەتی بولگاریا لە ساڵی 1187 میلادی بۆ 1393 میلادی بوو. دواتر بەوەی فتوحاتی دەوڵەتی عوثمانیەوە ڕووخاو بۆ ماوەی 5 سەدا لە ژێر دەسەڵاتی حکمی ئیسلامی عوثمانیەکان مایەوە. عوثمانیەکان لە ساڵی 1345 میلادی لە ئاسیای بچووک تورکیای ئێستا و پەڕینەوە بۆ ئەوروپا و شاری ئادرنەیان کردە پایتەختی یەکەمیان لە ساڵی 1360 میلادی. دواتر بەرەو باکوور چوون و شاری تۆرنۆڤۆیان ئازاد کرد کە ئەکەوێتە باکووری خۆرئاوای بولگاریاوە. لە ساڵی 1393 میلادی دوای 3 ساڵ بۆ ئازادکردنی شاری فایدن کە لە باکووری خۆرئاوای بولگاریای هەڵمەتیان برد و ئەوێشیان ئازاد کرد. عوثمانیەکان لەسەر فتوحات بەردەوام بوون و خاچی سربیان لە ساڵی 1389 فتح کرد. لە درێژەی فتوحاتی عوثمانیەکان سوپایان ڕووی کردە باکووری ڕووباری دانوب و فتحی هەریەکە لە ڕۆمانیا و باکووری پۆڵەندا و بەشی هەرە زۆری خاچی مەجەڕ و بەشێک لە نەمسایان کرد لە سەدەی 17 میلادیدا. دوای 5 سەدا ڕووس جاری شەڕیدا. لە 2 چاری 1877 میلادی ڕووسەکان بە بیانووی پارێزگاریکردن لە مەسیحیە ئەرسەدۆکسیەکان شەڕیان ئاڵاندا دەوڵەتی عوثمانی. عوثمانیەکان لەم شەڕەدا تووشی شکستێکی گەورە بوون. ڕووسەکان توانیان سوپای عوثمانی بە جۆرێک بشکێنن تا نزیکی ئەستەمبۆڵ لە ژێر چنجی عوثمانیەکان دەربکەن. دەوڵەتی بەریتانیا ترسی لێنیش کە ئەگەر دەوڵەتی بولگاریا سەر بەخۆی وەربگرێت
ئەوە هێزی ڕووسەکان ناوچەکە زیاد دەکات ئەمەشی بە مەترسیە زانی بۆ دەوڵەتی بەریتانیا. دواتر پەیماننامەی بەرلین ئیمزا کرا لە ساڵی 1878 میلادی. سوپای ڕووسی لە ناوچەکە پاشەکشەی کردو. بولگاریا دابەش کرا بۆ 5 بەش. بەشێکی درا بە دەوڵەتی عوسمانی، خۆر ئاواکەی درا بە سوربیا و بۆسنە و هەرسک درا بە مەجەر و نەمسا. لە دوای شکستی یەکجاری دەوڵەتی عوسمانی لە ساڵی 1908 میلادی بولگاریا جاڕی سربەخۆییدا و بەشداری هەردوو جەنگی یەکەم و دووەمی جیهانی کردو. هاوپەیمان بوو لەگەڵ ئەڵمانیا. لە ساڵی 1946 میلادی شوعیەکان ئیدارە و دەسەڵاتیان لە بولگاریا گرتە دەست. کۆتا ئەندامی لیژنەی ناوەندی ئیزبی شوعی زیڤکۆڤ بوو. لە ساڵی 1979 میلادی هاتە سەر دەسەڵات. لە دەی تشرینی 1989 میلادی بە تەواوەتی دەسەڵاتی شوعیەکان لە بولگاریا کۆتایی پێهات. ڕەگەزی موسڵمانان و شێوازی دابەشبوونیان. نزیکەی 2 ملیۆن موسڵمان لە بولگاریاژی. دابەشبوونی موسڵمانان لە بولگاریا لەسەر شێوەی ڕەگەز و گەل و نەتەوەی جیایە کە بەم شێوەی لای خوارەوەیە. یەکەم تورکە موسڵمانەکان. نزیکەی 1 ملیۆن کەسن لە ناوچەکانی ڕۆژهەڵات و باکووری ڕۆژهەڵاتی بولگاریاژین لە نزیک شاخی ڕۆدۆب لە باشووری بولگاریا. نزیک سنووری تورکیا نیشتەجێ بوون و بە زمانی تورکی و بولگاری قسە دەکەن. دووەم مسلمانانی بولگاری بۆماک خەڵکی ڕەسەنی بولگاریان و لە سەدەی 17 میلادی مسلمان بوون. نزیکەی 70,000 کەسە بن. لە ناوچە شاخاویەکان نەژین وەکو شاخی ڕۆدۆ بوو. بەشێشی تریان لە ناوچەی بەلفین و لۆفک ئەژین. سێەم مسلمانە غەجەریەکان. نزیکەی 40,000 کەسە بن بە تورکی و بولگاری قساکەن. بەشێکیان لە سۆڤیای پایتەخت دەژین لەگەڵ هەندێ ناوچەی تر وەکو بلۆڤدیڤ، سلیڤن، فایدن، لۆریبریک، ئەرمشار، دۆنافتسی، ڕازلۆج، ڤارنا و بازارجیک. چارەم مسلمانە مەقدۆنیەکان. مەقدۆنیا ئێستا دابەش کراوە لە نێوان باکووری یۆنان و یوغزلاڤیای پێشوو. پێنجەم مسلمانانی تەتەر. ئەم بەشە لە مسلمانانی بولگاریا لە هۆزی تەتەرن. کاتێک قەیسەری ڕووس ویستی لە ناویان بەرێت لە ساڵی 1860 میلادی. ئەوانیش هەڵاتن بۆ بولگاریا. نزیکەی 50,000 کەسێکە بن. لە هەندێک ناوچەی گوندنشین لە باکووری ڕۆژهەڵاتە ژین. نزیک کەنارەکانی دەریای ڕەشدا بەش بوون وەکو بالکیک و کاڤارن. جگە لەم هۆز و ڕەگەزە جیایانەی مسلمانان لە بولگاریا هەندێک لە ڕەوەندی عەرەب لە پایتەختی بولگاریا ژین کە نزیکەی 5,000 کەسێکە بن. دڵۆپێک لە ئازاری مسلمانان لە بولگاریا. مسلمانەکان لە بولگاریا بۆ ماوەی 5 سەدا حکمی بولگاریان بەدەستەوە بوو. هیچ کات ئاینە جوداوازەکانی ناووڵاتی بولگاریا هەستیان نەکردووە کە ئەمان هاوڵاتی پلەدون. مسلمانان ڕێژیان لە سەدا 6 پێک دەهێنا. بەڵام دوای ڕوخانی دەوڵەتی عوسمانی مسلمانان تووشی سەدەها جۆری ئەشکەنجە و کوشتن و بڕین بوونەوە بە جۆرێک کە ئێستا مسلمانان تەنها لە سەدا 2 دانیشتوان پێک دێنن و لەو پەڕی خراپیدا ژیان نەگوزەرێنن. ئەوەشی لە خوارەوە ئاماژەی پێدەکەین دڵۆپێکە لە ئۆقیانوسی ئازاری مسلمانان لە بولگاریا. یەکەم ڕگلێبوونەوە لە مسلمانان بەهۆی ڕابوردیانەوە. عوسمانیەکان نزیکەی 5 سەدا حکمی ئەو ناوچەیان کردووە بۆیە هەر شتێک لەو ماوە دوور و درێژە ڕووی دابێت ئێستا بە زیادەوە بەرامبەر مسلمانان ئەیکەن بە زۆرێک ئەیانەوێت تۆڵەی کۆنیان لێ بکەنەوە. دووەم داخستنی مزگەوتەکان لە بولگاریا. نزیکەی 1200 مزگەوت هەبوو سەرجەمیان داخران. سێەم قەدەغەکردنی ئاهەنگ و سروتە ئەیسلامیەکان لە دوای ڕوخانی خلافەت بە هەموو جۆرێک ڕێگری لە مسلمانان نەکرێت لە بەجێگەیاندنی ئەرکە ئاینەکانیان وەکو نوێژ و زەکات و گرتنی ڕۆژوو. چارەم قەدەغەکردنی سونەتکردنی منداڵ. پێنجەم قەدەغەکردنی هێنانی کتێبی ئیسلامی بۆ ناو وڵات. شەشەم داخستنی سەرجەم خوێندنگە ئیسلامیەکان و ڕێگری لە فێرکردنی منداڵ لە زانستە ئیسلامیەکان. حەفتەم هەڵمەتی بەگاورکردن لەلایەن حکومەتەوە بە جۆرێک لە نێوان ساڵی 1947 بۆ 1948 150,000 مسلمان کراون بەگاور. نۆیەم گۆڕینی ناوی مسلمانان بە هەموو جۆرێک قەدەغێ ناوی ئیسلامی بنرێن.
لە منداڵ هەڵمەتێکرا بۆ گۆڕینی ناوی گەورەکان دواتر ناوی مردووەکانیشی گرتەوە ناوی ئەوانیشیان گۆڕی. دەیەم نزیکەی 1500 کەس لە مسلمانە تورکەکان کوژران کاتێک ڕازی نەبوون ناوەکانیان بگۆڕن. لە ساڵی 1989 مسلمانان ڕێپێوانێکی هێمنانیان ڕێخست بۆ ڕاگرتنی هەڵمەتی گۆڕینی ناوەکانیان کە ئەمە ساناترین مافی مرۆڤە کەچی لەلایەن حکوومەتی شیوعیەوە بە فڕۆکە و زرێپۆش ڕوبەڕووی خۆپیشاندەران بوونەوە. بە سەدەها کەس لە مسلمانان کوژرا و بە هەزارەهایان ناچار کرا کە کۆز بکەن، تەنانەت ئەو کەسانش کە بەشداری ڕێپێوانەکەیان نەکردبوو ئەوانیش بێبەش نەبوون لە ئەشکەنجە و کۆچپێکردنی بە زۆر، تەنها لەبەرەوەی مسلمان بوون و ساناترین مافیان پێڕەوا نەبینین. نزیکەی 300,000 مسلمانی بەڕەگەستورک لە ماوەی 5 مانگدا لەسەر خاچی خۆیان وەدەرنران کە ئەوەش گەورەترین دەرکردنی بە کۆمەڵ بوو لە ئەوروپا لە دوای جەنگی دووەمی جیهانی ڕوویدا بێت. تەنانەت پۆلیسێک بە مسلمانێکی وتبوو تۆ ئاینی جوداوازە، زمانت جوداوازە، ئیتر بۆ ناگەڕیتەوە بۆ تورکیا. حیزبی شیوعی چی بەرامبەر مسلمانانی بولگاریا کرد؟ حیزبی شیوعی بولگاری لە ساڵی 1944 میلادی تا ساڵی 1989 میلادی حکمی بولگاریا کرد. بە هەموو شێوەیەک دژی مسلمانان جوڵایەوە، ئەوەی لە توانایدا بوو زۆر بە زیادەوە کردی. ئەم چەند خاڵەی خوارەوە تەنها لە ماوەی 45 ساڵ دەسەڵاتی حیزبی شیوعی بولگاریدا کرا بەرامبەر بە مسلمانەکان. یەکەم، ڕوخانی پەیمانگا ئیسلامیەکان و خاپوورکردنی مزگەوتەکان لە سەرانسەری بولگاریا بۆ وێنە لە نزیک کۆلیژی ئەندازیاری لە سۆڤیای پایتەخت. شوێنەواری مزگەوتێکی وێرانەی لێیە، تەنها دیوارەکانی ماوە. بە شوێنی میحرابەکەی دازانی کاوە مزگەوت بووە لە شاری بەلفین کە 12 مزگەوتی زۆر گەورەی تێدا بوو، ئێستا تەنها مزگەوتێکی زۆر بچکۆڵانەی تێدا ماوە. دووەم، گۆڕینی مزگەوتەکان. یەکێکی تر لە سیاسەتە چەوتەکانی حیزبی شیوعی گۆڕینی مزگەوتەکانە بۆ مۆزەخانە و چێشتخانە و یانەی خواردنەوە و سەماکردن. بۆ وێنە مزگەوتی گەورەی سۆڤیا کە گەورەترین مزگەوتی بولگاریا بوو، یاخود مزگەوتی ستارازا کورا و چەندەها مزگەوتی تر گۆڕاون بۆ یانە و مۆزەخانە. سێم، سوتاندنی زۆرێک لە مزگەوتەکان وەکو مزگەوتی مانۆلیک لە نزیک شاری بڕغاس و مزگەوتی هاسکۆڤۆ تا دوایی. چارەم، داخستنی مزگەوتەکان و قەدەغەکردنی هەموو جۆرێکی پەرستش تێیدا یاخود گۆڕینی بۆ تەوالێت. پێنجەم، داخستنی سەرجەم قوتابخانە و پەیمانگە و کۆلیژە ئیسلامیەکان. شەشەم، قەدەغەکردنی مسلمانان لە بەجێگەیاندنی پەرستشە ئیسلامیەکان. هەفتەم، نهێشتنی ژنهێنان و شوکردنی بە پێی یاسای ئیسلام و زۆرکردن لە لاوانی مسلمان تا بە شێوەیەکی ناشەرعی ئاهەنگ بجێڕن. هەشتم، گۆڕینی ناوی ئیسلامی لە ساڵی 1959 بڕیار دەرکرا بە یاسایی ئیبریل ناسرا. لەم یاسایە داهاتووە کە ئەبێت ناوی مسلمانەکان بگۆڕێت. لە ساڵی 1962 ئەم یاسایە جێبەجێکرا. لە ساڵی 1972 ناوی مسلمانە غەزەریەکان گۆڕاو. لە ساڵی 1982 ناوی مسلمانەکانی بولگاریا بۆ ماک گۆڕاو. لە ساڵی 1984 ناوی مسلمانە تورکەکان گۆڕا، تەنانەت ناوی مردوەکانیشیان گۆڕی. نۆیەم، بە هەموو جۆرێک لەسەر مسلمانانیان قەدەغە کرد کتێبی ئاینیان دەست بکەوێت و دەستیان کرد بەسەر سەرجەم کتێبخانە ئاینیەکاندا و زۆربەی کتێبە ئاینیەکانیان لەناو برد. دەیەم، قەدەغەکردنی پەروەردەکردنی منداڵ بە پەروەردەیەکی ئاینی و قەدەغەکردنی فێربوونی زمانی عەرەبی تا شارەزا نەبن لە قورئان. 11، قەدەغەکردنی زمانی تورکی لە مسلمانە تورکەکان. 12، قەدەغەکردنی سونەتکردنی منداڵ. 13، قەدەغەکردنی سەرپۆش و باڵاپۆشی ئافرەتان و سزادانی هەر ئافرەتێکە لەچک بکاتە سەری. 14، ڕێگری لە بەڕۆژووبوون لە مانجی پیرۆزی ڕەمەزاندا و سزادانی هەر کەسێک ئەگەر پێی بزانن کە بەڕۆژوو بووە ئەگەر فەرمانبەر بووە یەکسەر لەسەر کارەکەی دەرەکرا. 15، ڕێگری لە ناشتنی مردوەکانیان لە گۆڕستانی تایبەت بەخۆیان، بەڵکو دەبووە لە گۆڕستانی مەسیحی و ملحیدەکان مردوەکانیان بنێژن. 16، قەدەغەکردنی جێڕانی ئاهەنگ و بۆنە ئیسلامیەکان وەکو جەژنی ڕەمەزان و جەژنی قوربان و قەدەغەکردنی قوربانی کردن. سیاسەتی هەژارکردنی
مسلمانەکان. حیزبی شیوعی فەرمانڕەوا لە بولگاریا هەموو سیاسەتێکی بەکارەهێنا دژی مسلمانان، وەکو بێکارکردنیان و قەدەغەکردنیان لە خزمەتی سەربازی و برسیەتی و هەژاری نەزانی و نەخوێندەواری تێیدا بڵاوکردبوونەوە. بۆ وێنە مسلمانی غەجەر لە کۆمەلگا زۆر چڕ و پڕەکان نیشتەجێ کرابوون، جگەلەوە هیچ خزمەت گوزاریەکی تێدا نەبوو. زۆربەی خانووەکانیان بانەکەی لە دار دروست کراوە. جگە لە نەبوونی خزمەت گوزاری و ئاوەڕۆ لە زۆربەی کۆڵانەکانیاندا 6,000 لە مسلمانە غەجەریەکان بێ ئاوی خواردنەوە بوون و خۆیان هەستان بە ڕاکێشانی ئاو بۆ خۆیان. ئەمە و لە نزیکەی 1100 مالی غەجەری تەنها 5 تەلەفۆنیان هەیە. زیاتر لە نیوەیان تەمەنیان لە نزیکەی 16 ساڵەی هێشتا قۆناغی سەرەتاییان تەواو نەکردووە. لە سەدا 30یان نەخوێندەوارن. تا کاتی نووسینی ئەم بابەتە مسلمانەکان بە هیچ جۆرێک پلەی سەربازیان پێنادرێت و زۆربیان ئیش و کاری قورسیان پێەکرێت لە کاتی خزمەتی سەربازیدا. لە شاری بازارجگ نزیکەی 27,000 غەجەری مسلمان نەژین، کەچی یەک مزگەوتیان نییە و زۆربیان تەنها ئەڵێن مسلمانین، ئەجینا هیچ لەبارەی ئیسلامەوە نازانن، بەڵکو حکومەت لەو گەڕەکەدا کڵێسایەکی دروست کردووە کە تەنها تاکە مەسیحیەکی تێدا نیشتەجێ نییە. دوای شکستی شیوعیەت ئاهێک بەبەری مسلمانان هاتەوە. لە مانجی تشرینی دووەمی ساڵی 1989 میلادی دەسەڵاتی شیوعیەت لە ڕۆژهەڵاتی ئەوروپا کەوتە بەرشاڵاوێکی تند و لەناوبرا. بولگاریا یەکێک لەو وڵاتانە بوو کە لە دەست دەسەڵاتی شیوعیەت ڕزگاری بوو. خەڵکی بولگاریا ئاهێک هاتەوە بەبەریاندا و لەو تاریکستانی کە حیزبی شیوعی دروستی کردبوو ڕزگاریان بوو. هەڵبژاردن کرا و هێزە هاوپەیمانە دیموکراتی خوازەکان سەرکەوتن و دەستوری وڵاتیان گۆڕی و داوای کرانەوە دیموکراتیان زیاتر کرا و هەوڵی بڵاوکردنەوەی ئازادی و سەربەستی بیرروڕاو پەرستشیاندا. بولگاریا زیاتر بەرەو کرانەوە چوو، مسلمانانیش بارودۆخیان بەرەو باشتر چوو، مافە دزراوەکانیشیان بۆ گەڕایەوە. زۆرێک لەوانەی ئاوارەی وڵاتان بوون گەڕانەوە ماڵ و مڵک و سامانی داگیرکراویان دەستکەوتەوە. مسلمانان ئێستا بەهۆی بێکەسیانەوە تەنها ئەوەندان لە مافی دزراویان دەستکەوتەوە، بەڵام ئەگەر هاوکاری و کۆمەچیان پێبگات لەلایەن مسلمانانی دەرەوە ئەوە ئەتوانن لەسەر پێی خۆیان بوەستن، چونکە ئەوان زەمنێکی سەردەمانێکی دوور و درێژ سیاسەتی قڕکردن و برسیەتی و نەزانی و نەخوێندەواری و هەژاری و نەداری و هەوڵی بەگاورکردن درا بەرامبەریان. بۆیە ئێستا بەتەنها خۆیان ناتوانن هەستنەوە ئەگەر مسلمانان کۆمەچیان بکەن تا ئەکەونەوە سەرباری ئاسایی خۆیان. ئێستا مسلمانانی بولگاریا ئەم گرفتانەیان هەیە. یەکەم، بێکاری. زۆربەی مسلمانان لە بولگاریا بەدەست بێکاریەوە ئەناڵێنن. بە جۆرێک ڕێژەی بێکاریتیاندا 108 و پاشەکەوتی تاکەسیش $5 لە مانگێکدا، کامەش لە چاو ئاستی بژێوی لە بولگاریا زۆر نزمە. دووەم، نەخوێندەواری. حیزبی شیوعی دەسەڵاتدار بە سیاسەتە چەوتەکەی ڕێگریەکی زۆری کرد لە فێربوونی نەوەی مسلمان لەسەر فێربوونی خوێندن و نووسین و شارەزابوون لەسەر ئاینەکەیان و بە هەموو جۆرێک زمانی عەرەبی لێ قەدەغە کردبوون. بۆیان نەبوو فێر ببن تا شارەزا نەبن لە ئاینی پیرۆزی ئیسلام و دەرگای هەموو خوێندنگە و پەیمانگە و زانکۆ ئیسلامیەکانی داخست تا نەزانی لە ناو مسلمانان بڵاو بێتەوە. خوێنەری بەڕێز، ئەم تەڕاکە بە کۆتا هات. ئازاری مسلمانان لە تەراقیا لە پەڕا 177. تەراقیا ئەکەوێتە باشووری ڕۆژهەڵاتی بەڵقان و 3 دەریا دەوری داوە، ئەوانیش دەریای ڕەش و دەریای ئیجە و دەریای مەرمەڕە. پایتەخت کۆمۆنیتی، ڕوبەری خاکەکەی 14,157 کیلۆمەترە. ئاینی ڕەسمی مەسیحیە. ژمارەی دانیشتوان 623,248 کەسە. ژمارەی مسلمانەکان 15,000 کەسە. مزگەوت و شوێنی نوێشکردن 300 دانە. کۆمەڵە و ڕێکخراوی ئیسلامی و قوتابخانە و پەیمانگا 206 دانە. ئاوڕێک لە مێژووی تەراقیا. مێژووی تەراقیا پەیوەستە بە مێژووی یۆنانەوە. بەپێی سەرچاوە مێژوویەکان ئەگەڕێتەوە بۆ 3000 پێش میلاد
لە سەردەمی ئیغریقیەکان و ئیمپراتۆریەتی بیزنتی و ڕۆمای کۆن. لە سەردەمی عوسمانیەکان قوستەنتینیە لە ساڵی 1453 میلادی پایتەختی بێزەنتەکانیان فتح کرد و کردیانە پایتەختی خۆیان. عوسمانەکان ئازادیەکی تەواویان دابوو بە مەسیحیەکان و مافی خۆبەڕێوەبردنیان هەبوو، بەڵام یۆنانیەکان حەزیان بەسەر بەخۆیی ئەکرد و زۆر بە پەرۆشی هەوڵیان ئەدا بۆی. لە ساڵی 1814 میلادی بازرگانێکی یۆنانی کە لە رووسیا ژیا بە ناوی ئۆدیسا کۆمەڵی ئەسسەداقەی دامەزراند و لە ڕێگەی ئەم کۆمەڵەیەوە بزوتنەوەیەکی دژی عوسمانیەکان دروست کرد. هەموو یۆنانیەکانی ڕێخست دژ بە عوسمانیەکان. لە ساڵی 1821 یۆنانیەکان شەڕیان دژ بە عوسمانیەکان ڕاگەیاند و توانیان زۆرێک لە خاچی یۆنان لە عوسمانیەکان بسێننەوە. لە ساڵی 1825 عوسمانیەکان بە هاوکاری سوپای میسر توانیان باکووری یۆنان و ئەو ناوچانەی کە لەلایەن یۆنانیەکانەوە لێیان سەندرابووە بیگرنەوە. لە ساڵی 1827 میلادی هەریەکە لە رووسیا و فەڕەنسا و بەریتانیا ڕێککەوتن کە کۆتایی بە کێشەی عوسمانیەکان و یۆنانیەکان بێنن. سوپایان ڕێخست و توانیان کەشتی گەلی میسری و عوسمانیەکان تێک بشکێنن و لە شەڕی نافارینۆ و دواتر ڕووسەکان شەڕیان ڕاگەیان لەگەڵ عوسمانیەکان و لە ساڵی 1828 میلادی عوسمانیەکان خاچی یۆنانیان بەجێهێشت و لەو بەروارەوە لە ساڵی 1829 میلادی یۆنان سەربەخۆیی خۆی وەرگرت. لە پەیماننامەی بەریتانیا لە ساڵی 1830 میلادی هەریەکە لە فەڕەنسا و رووسیا و بەریتانیا دانیاننا بە سەربەخۆیی یۆنان و پەیمانی پاراستنیان دا. لە ساڵی 1832 میلادی ئۆتۆ لیکۆن بوو بە یەکەم پادشای یۆنان. سنووری دەوڵەتی یۆنان دیاری کراو. ژمارەی دانیشتوانی و لەو کاتەدا 800,000 کەس بوو. ڕووبەری خاکەکەی نیوەی ئەوەی ئێستا بوو. نزیکەی 3 ملیۆن یۆنانی لە ژێر دەستی دەوڵەتی عوسمانیدا بوو. نزیکەی 200,000 یۆنانی لە دوورگەیەکدا بوون کە بەدەست بەریتانیەکانەوە بوو. لە ساڵی 1864 میلادی یۆنانیەکان شەڕیان دژی دەوڵەتی عوسمانی بەرپا کرد و توانیان هەرێمی 30 سالی و ناوچەی ئەرتای باشوور ئیبروس داگیر بکەن. ئەم ناوچەیە هەمیشە کەوتە بەر پەلاماری ئەو وڵاتانەی کە هاوسنووری بوون. لە دوای شەڕی بەڵقان تورکیا دەستی گر بەسەر ڕۆژهەڵاتی تەراقیا و بولگاریاش دەستی گر بەسەر خۆر ئاوای تەراقیادا. لە شەڕی یەکەمی جیهانی یۆنانیەکان ئەو بەشەی کە بەدەست بولگاریاوە بوو لیان سەندەوە. بەشی ڕۆژهەڵاتی تەراقیا لە ساڵی 1923 گەڕایەوە بۆ تورکیا. لە شەڕی دووەمی جیهانی و لە ساڵی 1941 بولگاریا بەشە یۆنانیەکەی داگیر کرد، بەڵام لە ساڵی 1944 گەڕایەوە بۆ سنووری ساڵی 1941. ئەم ناوچەیە تا کۆتایی جەنگی یەکەمی جیهانی سەر بە تورکیا بوو. لە دوای کۆتایی ئەو جەنگە ئەو ناوچەیە یۆنان داگیری کرد. ئاینی ئیسلام کەی گەیشتە تەراقیا. لە سەردەمی ئەمەویەکان دوورگەکانی یۆنان لەلایەن موسڵمانەکانەوە فتح کرا. هەر لە سەردەمی ئەمەویەکان بوو ناوچەی ڕودس و ئەلەندلیسون کریت لە ساڵی 212 کۆچی فتح کرا و لە سەردەمی خەلیفەی عوثمانی مڕادی یەکەم لە ساڵی 782 کۆچی مەقدۆنیاش فتح کرا. بەهۆی ئەو چەند سەدەی کە عوثمانیەکان دەسەڵاتیان بەدەستەوە بوو، زۆرێک لە مسلمانە تورک و ئەلبانی و بەڵقانیەکان هاتوونەتە ئەو ناوچەیە و ژیاون و بەهۆی تێکەڵی مسلمانەکانەوە کۆمەڵێک لە یۆنانیەکان مسلمان بوون. لە ساڵی 1923 میلادی و دوای پەیماننامەی لۆزان یۆنانیەکان مسلمانە ئەلبانیەکانیان لە ناوچەی جنینە دەرکرد و مسلمانە مەقدۆنیەکانیشیان دەرکرد. بۆیە زۆربیان ڕویان لە تورکیا کرد و بە ئاوارەی لە تورکیا ژیان کە ژمارەی و مسلمانە دەرکراوانە گەشتە 1,200,000 کەس. ئەوەش ئاوارە نەبوو لە ژیانێکی پڕ لە ناڕەحەتی و ئازار و ئەشکەنجە و سوکاتیدا ژیان کە زۆربیان لە تەراقیای خۆر ئاوا بوون کاکەوێتە باکووری یۆنان. بەهۆی ئەو سیاسەتە پڕ لە ڕق و قینەی بەرامبەر مسلمانان لەم ناوچە ئەجیرایە بەر ڕێژەی مسلمانەکان لە زۆرینەوە بوونە کەمینە کە پێشتر لە 168 دانیشتوانی ئەو ناوچەیان پێکەهێنا. لە دوای ئەو زوڵم و زۆرەی لیان کرا و زۆربیان دەرکران، ڕێژەی مسلمانەکان هاتە سەر 3.1 و لە کۆی 300 گوندی مسلمانەکان تەنها 40 گوند بە ئاوەدانی مایەوە.
لە دوای ئەو ڕێکەوتنامەی کە لە نێوان تورکیا و یۆنان لە ساڵی 1924 مۆرکراو بە ڕێکەوتنامەی ئەلمەقاسە ناسراوە ڕۆژ لە دوای ڕۆژ مسلمانان لەم ناوچەیە بەرەو کەمی ژمارەی لاوازیەچن بە جۆرێک لە دوای 80 ساڵ لەو ڕێکەوتنامەیە 200,000 لە مسلمانەکان لە یۆنانەوە ناچارکران بگەڕێنەوە بۆ تورکیا. ئازاری مسلمانان لە تەراقیا. یەکەم ڕێگریەکرێت لە بوونی هاتوچۆی ئازاد لە نێوان ناوچە جوداوازەکانی تەراقیا. تەنانەت ئەگەر لە ناوچەیەکەوە بتەوێت سەردانی ناوچەیەکی تر بکەیت ئەبێت مۆڵەت وەربگریت و لە نیوەی شەودا ڕێگری هاتوچۆکرێت هەتا کاتژمێر 5 بەیانی. دانیشتوانی ئەو ناوچەیە لە ناو بازنەیەکی 30 کیلۆمەتری داخراودا ژیان بەسەرەبەن. دووەم داننەنان بەبوونی کەمینێکی مسلمانی تورکی و ئینکاریکردنی هەبوونی ئەم کەمینە مسلمانە. تەنانەت سەرۆک وەزیرانی یۆنان لە لێدوانێکیدا ڕایگەیاند مسلمانی یۆنانی بوونی هەیە لە تەراقیای خۆرئاوا بەڵام بە هیچ جۆرێک بوونی تورکمانی نییە لە یۆناندا. سێەم هەر مسلمانێک هاوکاری ڕێکخراوە مرۆڤ دۆستەکان بکات و زانیاریان بداتێ لەلایەن پۆلیسەوە تووشی گرتن و ئازار و ئەشکەنجە و لێپرسینەوە دەبێتەوە. چارەم تەنگەتاوکردنی پارێزە مسلمانەکان لەلایەن پۆلیسەوە بە بیانووی جۆرا و جۆر و هەرکات خۆیان ئارەزویان لێبێت. پێنجەم بەرپرسی بەشی لێکۆڵینەوە ڕاستەوخۆ فەرمان دەرەکات بۆ چاودێری خستنە سەر مسلمانە تورکەکان. شەشەم تەنگ پێهەڵچنینی کۆمەڵە و ڕێکخراوە مرۆییەکان کە کار لەسەر دەست درێژی مافی مرۆڤەکەن و بەرگری لە مافی مرۆڤەکەن و لەلایەن پۆلیسەوە ئاستەنجان بۆ دروست دەکرێت. هەفتەم هەر مسلمانێک لە هەر بنکێکی پۆلیس یاداشتی ناڕەزایی تۆمار بکات لەلایەن پۆلیسەوە کەوێتەوە بەر لێدان و ئەشکەنجە و ئازار. هەشتەم ڕێگری لە دروستکردنی مزگەوت و تازەکردنەوەی مزگەوتەکان و نهێشتنی دروستکردنی مزگەوتی تازە. نۆیەم ڕێگری لە دانانی مفتیەکی سربەخۆ بۆ خۆیان دەکرێت. دەیەم نەبوونی سربەخۆیی ئەوقافی مسلمانان. ڕێگریە سیاسیەکان و هەوڵی حکومەت بۆ کەمکردنەوەی ڕێژەی مسلمانان. یەکەم لە کاتی هەڵبژاردنەکان بە هەموو جۆرێک هاتوچۆ لە هەموو ناوچەکانی تەراقیا و یۆنان قەدەغا کرێت. دووەم داخستنی سنووری تەراقیا و شارەکانی تری یۆنان بۆ ئەوەی مسلمانان بەشدار نەبن لە هەڵبژاردن و دەنگدانیان کەم بێتەوە. سێم تێکەڵکردنی هەزارەها پۆلیسی یۆنان لە کاتی هەڵبژاردنەکاندا تا ڕێژەی دەنجی مسلمانان کەم بکات. کەمکردنەوەی سندوقی دەنگدان و فەوتانی دەنجی مسلمانەکان لە کاتی هەڵبژاردنەکاندا. خوێنەری بەڕێز ئەم تەراکە بە کۆتا هات. ئەمریکای باشوور ئازاری مسلمانان لە بەرازیل لە پەڕا 184. بەرازیل وڵاتێکی گەورە و فراوانی کیشوەری ئەمریکای باشوورە و پێنجەم وڵاتی جیهانە بۆ گەورەی و فراوانی خاکەکەی. بەرازیل دەورە دراوە بەم وڵاتانە لە باکوورەوە گوێنا و سورینام، گوێنای فەڕەنسی و ڤەنزوێلا، لە خۆرئاواوە کۆلۆمبیا و پیرۆ، لە باشوورەوە پۆلیڤیا و پاڕەگوای و ئەرجەنتین و ئۆروگوای، لە ڕۆژهەڵاتەوە زەریای ئەتڵەسی. پایتەخت بەرازیلیا. ژمارەی دانیشتوانی 186,112,800 کەسە. ڕووبەری خاکەکەی 8,511,965 کیلۆمەترە. زمان پورتوگالیە و لە هەندێک شوێن زمانی ئیسپانی زمانی فەرمیە لە وڵاتی بەرازیل. خەڵکی بەرازیل بە 180 جۆر شێوەزار قسە دەکەن. شێوەزاری تووبی زمانی خەڵکە ڕەسەنەکەیەتی. ئاین مەسیحی کاسۆلیکی مسلمان لە 5.1، ئاینی تر لە 101. ڕەگەز بە شێوەیەکی سەرەکی بەرازیل لە 3 ڕەگەزی سەرەکی پێک دێت. ئەوانیش ئەوروپی و هیندیە سوورەکان و ڕەشپێستە ئەفریقیەکانە. ئەوروپیەکان 154 پێک دێنن، ئەفریقیەکان 131 پێک دێنن، 112 ڕەگەزی تر. ئیتاڵیەکان 28 ملیۆنن و ئیسپانیەکان 15 ملیۆنن و ئەڵمان 12 ملیۆنن و پۆڵەندی 1 ملیۆن، لوبنانی 8 ملیۆن، سووری 2 ملیۆن و نیو، فەڵەستینی 1 ملیۆن و 300 کەس. یەکەم مزگەوت لە شاری ساو پاولۆ بەردی بناغەی دانرا لە ساڵی 1948 بەڵام لە ساڵی 1960 کرایەوە.
یەکەم خوێندنگەی ئیسلامی لە شەستەکانی سەدەی ڕابردوو لە ناوچەی فیلاکارۆن کرایەوە. لە بەرازیل 120 مزگەوت هەیە و 6 مەڵبەند و بنکەی ئیسلامی تێدایە. ئاوڕێک لە مێژووی بەرازیل. بەرازیل یەکێکە لەو وڵاتانەی کە کریستۆفەر کۆلۆمبۆس دۆزیەوەی و دواتر پورتوگالیەکان بەلێشاو کۆچیان کرد بۆی. دەستپێکی مێژووی بەرازیل بە لە سێدارەدانی سەرۆکی وڵات جۆزیە دا سیلڤای نۆکرانی لە ساڵی 1789 میلادی لە سێدارەدرا دەست پێ دەکات. هەرچەندە لێکۆڵینەرەوان پێیان وایە کە هاوڵاتیانی ڕەسەنی بەرازیل بەر لە 8,000 ساڵ پێش داگیرکاری ئەوروپیەکان لەم وڵاتەدا ژیاون. هاوڵاتیانی ڕەسەنی بەرازیل چەند جارێک ڕاپەڕین و شۆڕشیان دژی داگیرکەران کردووە. بەرازیل جگەل لە پورتوگالیەکان و وڵاتانی تری ئەوروپی هەوڵی داگیرکردنیان داوە بۆ وێنە فەڕەنسا، بەڵام نەیانتوانی لە چنجی پورتوگالیەکانی دەربێنن. هۆڵەندیەکان لە ساڵی 1630 تا 1647 میلادی شەڕ و کێشمەکێشمیان بوو لەگەڵ پورتوگالیەکان، جگەلەوەی لە ناوخۆش خەڵکی ڕەسەنی بەرازیل شەڕیان بوو لەگەڵ پورتوگالیەکان. بەرازیل گەورەترین وڵاتی کیشوەری ئەمریکای باشوورە، بەدەست پورتوگالیەکانەوە بوو، بۆیە ناوندرا ئەمریکای پورتوگال. لە نزیکی کۆتایی سەدەی 15هەمی میلادی لە ساڵی 1494 ڕێکەوتنامێک لە نێوان ئیسپانی و پورتوگالیەکان مۆر کراو. ئەو بەشێکەوە ئێستا پێوترێ بەرازیل درا بە پورتوگالیەکان، باقی بەشەکەی تری ئەمریکا درا بە ئیسپانیا. شاری سانتۆسی بەرازیل با کۆیلا ئەفریقیەکان دروست کرا. ملیۆنەها کۆیلا لە ساڵی 1549 تا 1850 هێنرانە بەرازیلەوە. لە ساڵی 1888 شاری باهیا کە پایتەختی مستعمەرەی پورتوگالیەکان بوو، پایتەختیان گواستەوە بۆ شاری ڕیۆدیۆ جانیرۆ، دواتر شاری بەرازیلیا کرا بە پایتەخت. لە ساڵی 1889 میلادی بەرازیل جاری سربەخۆیی خۆی لێدا. ئاینی ئیسلام لە وڵاتی بەرازیل. سەرچاوە مێژوویەکان ئەوە دڵنیاکەنەوە کە ئاینی ئیسلام بەر لە کۆلۆمبۆس لە بەرازیل هەبووە. کەشتی کابرال لە کەناراوەکانی بەرازیل لەنگەری گرت و چەند کەسایەتێکی مسلمانی لەسەر پشت بوو. لەوانە شەهابەدینی کوڕی ماجید و موسای کوڕی ساتە. مێژوونووسی بەناوبانگی بەرازیل جواکین هیرۆ لە یەکێک لە وانەکانی لە ساڵی 1958 کە ئەموانەی لە ڕۆژنامەکانی بەرازیل بڵاو بوویەوە ئەڵێت بەر لە هاتنی پورتوگالەکان مسلمانەکان هاتوونەتە بەرازیل لە ساڵی 1500 میلادی. تەنانەت دەڵێت کاتێک پورتوگالیەکان هاتن زۆربەی کەشتیوانەکانیان مسلمان بوون. مسلمانانی بەرازیل باز لەواکەن کە باو باپیرانیان لە ساڵ 1150 میلادی لە ئەندەلوسەوە بە زەریای ئەتلەسیدا هاتوونەتە بەرازیل. لە کتێبی العرب في ئەمریکادا نووسەرەکەی ئەڵێت مارکۆس دی نایز ئەو ناوچانەی دۆزیەوە کە ئەمڕۆ بە نیو مەکسیکۆ و ئەریزۆنا ناسراوە. لە ساڵ 1539 میلادی ڕێبەرەکەی مسلمانێکی مەغریبی بوو بە ناوی ئەستەفان. جگەلەوەی کاتێک ئەندەلوس ڕووخا مسلمانەکان لە ترسی دادگای پشکنین هەڵاتن بۆ بەرازیل. ئەگەر سەرنج بدەیت لە ویلایەتی باهیا یاخود شاری سالڤادۆر و ریسیڤ و ڕیۆدیۆ جانیرۆ بە ئاشکرا جێدەستی بیناسازی ئیسلامی ئەبینیت. لەسەر نەخشی دەرگا و پەنجەرە و باخچە و فەوارەی ئەو کۆڵانە بەبەرد و شۆستەکراوەکانی هەروەکو پیاسە بکەی بە کۆڵانێکی شاری فاس یاخود هەر شارێکی تری ئیسلامی. ئەو شارانەی کە لەسەرەوە ناومان هێنان لە سەدا هەشتای خەڵکەکەی بریتە لە تێکەڵەی مسلمانە ئەفریقیەکان، چونکە لە سەردەمی داگیرکاری پورتوگالیەکان بەلێشا و کۆیلیان نەهێنا بۆ بەرازیل کە زۆربیان مسلمان بوون. لە ساڵی 1538 میلادی تا 40 ساڵ لەو بەروارە بەدواوە 34,000 کۆیلەی مسلمانیان هێنا بۆ بەرازیل. دواتر 600,000 کۆیلەی ڕەشپێستیان لە ڕۆژاوای کیشوەری ئەفریقیاوە هێنا لەسەر پشتی کەشتیەک کە هەموو کۆیلەکانیان بە زنجیر بەستبووە. زۆربیان مردن و هەندێکیان کە نەخۆش کەوتن فڕیان دانە ناو زەریاوە. کۆیلە مسلمانەکان سەرەڕای ئەو زوڵم و زۆرەی لیان نەکرا، پابەند بوون بە ئاینی و زمان و نەریتی خۆیانەوە. کۆیلەکان هەستان بە چەند شۆڕشێک لە ساڵەکانی 1805، 1813،
1816 1826 1827 1829 بەڵام ڕێکخراوترین شۆڕش شۆڕشی مالیز یاخود مالی بوو لە ویلایەتی باهیا لە ساڵی 1835 بە سەرکردایەتی شێخ ئەلهاوسا بەڵام دەسەڵاتداران زوو هاتنە دەست و دەستیان کرد بە ڕەشبگیری کۆیلەکان و نەیانهێشت ئەوانەی لە گوندەکانەوە بۆ پاڵپشتی شۆڕشەکە هاتبوون بگەنە شارەکان و زووتر دەستگیر کران. دواتر لە دادگایەکدا حکمی ئەوانەدرا کە شۆڕشەکان ڕێخست بوو 286 پیا و 24 ئافرەت سزاکانیش لە سێدارەدان و بەندی هەتاهەتایی و جەڵلێدانی تێدا بوو. سەرەڕای شکستی زۆربەی شۆڕشی موسڵمانەکان تا ئێستا نەوەکانیان پابەندن بە ئاینی ئیسلامەوە و بەدورن لە ئارە خواردنەوە و تەنانەت بۆ ڕۆژانی هەینی بە پۆشاکی سپیەواچن بۆ نوێژی هەینی و لە کاتی قوربانیدا قوربانی سەرەبڕن. لە ساڵی 1888 میلادی یاسای قەدەغەکردنی کۆیلە دەرچوو، هەرچەندە ئەم بڕیارە زۆر درەنگ دەرچوو چونکە زۆرێک لە کۆیلەکان زمان و دابوونەریتیان گۆڕی بوو، کەمێکیان وەکو خۆیان مابوونەوە و دەستیان گرت بوو بە ئاینەکایانەوە. لە دوای کۆتایی جەنجی یەکەمی جیهانی بەدواوە کاری بانگەوازی چوە قۆناغێکی نوێوە، بەتایبەت لە ساڵی 1926 یەکەم ڕێکخراوی خێرخوازی ئیسلامی دروست کرا. یەکێک لە ئامانجا گرێگەکانی ئەم ڕێکخراوە دروستکردنی مزگەوت بوو. یەکەم مزگەوتیش لە ساڵی 1957 دروستکرا بەهۆی لاوازی باری ئابووری موسڵمانانەوە. جگە لە دروستکردنی مزگەوت ڕۆژنامەیەکیان لە ساڵی 1933 دەرەکرد و لە ساڵی 1937 ڕۆژنامەیەکی تریان دەرکرد. لە سەرەتای هەفتاکانی سەدەی ڕابردوو یەکەم خوێندنگەی ئیسلامیان دامەزران. دواتر ئەم ڕێکخراوە پارچە زەویەکیان وەرگرت کردیان بە گۆڕستان بۆ موسڵمانەکان. لە ساڵی 1970 باوڵی باڵوێز وڵاتە ئیسلامیەکان کە لە بەرازیل بوون بە سەرپەرشتی حاجی حوسێن محەممەد زوغبی دامەزراوەی کاری ئیسلامی دامەزرا کە کاری لەسەر هەموو مزگەوت و خوێندنگە و بنکە ئیسلامیەکانە کرد و هەوڵی پەروەردەکردنی نەوەیەکی نوێی ئەدا بە بەرنامەیەکی ئیسلامی گشتگیر. لە ساڵی 1986 مەڵبەندی بانگەوازی ئیسلامی لە ئەمریکای لاتین دامەزرا و کاری ئەکرد بۆ فێربوونی زمانی عەرەبی و سەرپەرشتی مزگەوت و کاری بانگەوازی ئیسلامی و جگەل لەوە سەرپەرشتی کاری بازرگانی ئیسلامیەکەن بە شێوەیەکی شەرعیانە بەتایبەت لە بواری سەربڕینی ئاژەڵ و پەلەوەردا. بانگەوازی ئیسلامی لە بەرازیل پێشوازیەکی باشی لێکرا، تەنانەت لە شاری ساو پاولۆی نزیک 100 بنکە و مەڵبەندی ئیسلامی خەریکی کاری بانگەوازن. لە ساڵی 2001 تا 2004 لە یەک بنکەی ئیسلامی لە شاری ساو پاولۆ 1500 گەنج خۆیان ناونووس کردووە. گرفتی مسلمانان لە بەرازیل. وڵاتی بەرازیل یەکێکە لەو وڵاتە ڕێگری لە ئازادی ئاینی ناکات، بۆیە گرفتی مسلمانان جیا لە گرفتی مسلمانانی جیهان. ئێمە لەم چەند خاڵەدا بە کورتی ڕوونی دەکەینەوە. یەکەم، کەمی بانخوازی ئیسلامی. دووەم، گرفتی ئابووری. زۆربەی مسلمانانی بەرازیل هەژارن و تەنانە زۆرێک لە مزگەوتەکان لەبەر نەبوونی داخراون و ناتوانن پارەی مامۆستا و ئیمامی مزگەوت دابین بکەن. سێم، لاوازی ڕاگەیاندن. مسلمانانی بەرازیل هیچ هۆکارێکی ڕاگەیاندنی بەهێزیان نییە تا بتوانن بیکەنە پردی پەیوەندی ناوخۆی خۆیان یاخود بتوانن لەو ڕێگەیەوە خۆیان بە جیهانی دەرەوە بناسێنن. چارەم، بوونی هەڵمەتی بەگاورکردن. پێنجەم، بوونی زۆرێک لە جوولەکە و دروستکردنی گرفت بۆ مسلمانان کە لەلایەن باڵوێزخانەی ئیسرائیلەوە هانەدرێن. شەشەم، بێ ئاگابوونی وڵاتانی ئیسلامی لە مسلمانانی بەرازیل. هەفتەم، گرفتی نەبوونی خوێندنگەی ئیسلامی و پەرش و بڵاوی مسلمانان. هەشتەم، شارەزا نەبوون لە ئیسلام. گرفتی بەشێکی زۆری مسلمانانە کە زۆرێکیان تەنها بەناوەزانن ئیسلام هەیە و هیچ لەبارەیەوە نازانن. نۆیەم، بوونی شیعە و دروستکردنی گرفت بۆ مسلمانان و دروستکردنی بیدعە و خوڕافیات. خوێنەری بەڕێز، ئەم تڕاکە بە کۆتا هات. ئازاری مسلمانان لە کوبا. لاپەڕا 1993 کوبا کەوتۆتە ناوزەریای ئەتڵەسی، پایتەخت هاڤانە. ڕووبەری خاکەکەی 110,680 کیلۆمەترە.
ژمارەی دانیشتوانی 11,346,700 کەسە. سەرەتای گەیشتنی ئاینی ئیسلام بە کوبا. زۆر بەوردی نازانرێت کەی ئاینی ئیسلام گەیشتۆتە کوبا، بەڵام لە دەفتەری یاداشتەکانی کریستۆفەر کۆلۆمبس کە باسی یەکەم گەشتیەکات بۆ کوبا لە ساڵی 1492 باز لە بوونی مزگەوت دەکات لەسەر یەکێک لە شاخەکانی کوبا کە بە عەرەبی لەسەر دیوارەکەی نووسراو هەبووە. جگەلەوەی کریستۆفەر یەکەم مستەعمەرە کە دروستی کرد بۆ هیندە سوورەکان کاتێ خواردنەکانی بینین کە لە خواردنی مسلمانەکان دەچێت تووشی سەرسوڕمان بوو. هەڵبەت ڕای جوداواز هەیە، گوایە دامەزرێنەری کەشتی گەلی عوثمانیەکان چەند کەشتێکە نێرێت تا بزانێت چی هەیە لە پشت زەریایی هێمنەوە. ڕەنگاوە سەرەتای گەیشتنی مسلمانان بێت بەم ناوچەیە و ڕایتر باز لەواکەن دوو کەشتی لە ساڵ 1307 بۆ 1322 میلادی چوون بۆ دەرخستنی پشت زەریای هیچ کامیان نەگەڕانەوە. هەڵبەت هاتنی ئیسپانیەکان بۆ کوبا بۆ ئەوە بوو خاکەکەی داگیر بکەن و خەڵکەکەی بکەن بە مەسیحی، بۆیە لەگەڵ کریستۆفەر 6 کاهینیان نرد تا خەڵکی بکەن بە مەسیحی. دواتر ئیسپانیەکان دەستیان کرد بە کوشتنی خەڵکی ڕەسەنی کوبا بە جۆرێک ئەو کات هیندە سوورەکان ئەسپیان نەبینی بوو، زۆر لێترسان. کاتێک شەڕیان نەکرد وایە نەزانی سوارەی سەر ئەسپەکە و ئەسپەکە یەک کەسە، بۆیە زۆر جا سەری ئەسپەکەیان نەپەڕان و وازیان لە سوارەکە هێنا و کوشت و بڕینی هیندە سوورەکان نزیکەی 50 ساڵی خەیان. ئیسپانیەکان نزیکەی 10 ملیۆن کۆیلیان هێنایە ئەمریکای باکوور و ناوەڕاست ئاوەدان بکەنەوە 3 ملیۆنیان مسلمان بوون. کاتێک فیدال کاسترۆ لە ساڵی 1959 شۆڕشی کرد لەو ساتەوە مسلمانە لە هەموو جۆرە پەیوەندیەک دابڕان بە جیهانی دەرەوە، جگەلەوەی بە هیچ جۆرێک مسلمانەکان بۆیان نەبوو مزگەوت دروست بکەن و ئەڵڵا پەرستی بکەن. تەنها یەک خانوو هەبوو لە هاڤانای پایتەخت لە ڕۆژی هەینیدا بۆ ماوەی 3 کاتژمێر دەکرێتەوە، ئەمە تەنها بەرامبەر بە مسلمانەکان نەکرێت. لە کاتێکدا لە کوبا 1300 جوولەکە هەیە و 11 پەرستگایان هەیە. جگەلەوەی مسلمانەکان تووشی هەڵمەتی بە مەسیحیکردن ئەبنەوە لەلایەن کۆمەڵە و ڕێکخراوە تەبشیریەکانەوە. مسلمانانی کوبا گرفتی نەبوونی سربەستیان هەیە و بە هەموو شێوەیەک دابڕاون لە جیهانی دەرەوەی خۆیان و هیچ کەس ئاگای لە حاڵی مسلمانانی نییە لەم وڵاتە شوعیەدا. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. ئازاری مسلمانان لە سۆرینام لە پەڕا 1996. سۆرینام ئەکەوێتە باکووری کیشوەری ئەمریکای باشوور لە سەرکەناری زەریای ئەتلەسیە و دەورە دراوە بەم وڵاتانە. لە ڕۆژهەڵاتەوە گۆیانای فەڕەنسی، لە ڕۆژئاواوە گۆیانای ئیسپانیە، لە باشوورەوە بەرازیل و لە باکوورەوە زەریای ئەتلەسیە. پایتەخت پاراماریۆ. ژمارەی دانیشتوان 438,100 کەسە. ڕووبەری خاکەکەی 163,270 کیلۆمەترە. لە ساڵی 898 کۆچی واتە ساڵێک دوای ڕوخانی ئەندەلوس ئیسپانیەکان ئەم خاکەیان ناسی و بانگەشەی ئەوەیان کرد گوایە خاچی ئیسپانیەکانە و هەر خاچێکیان بووێت بە ناوی نەسڕانیەتەوە ئەیان کرد بە مڵکی خۆیان. ئینگلیز و هۆڵەندیەکان چەند جارێک لەسەر وڵاتە بۆتە کێشەیان. دواتر هۆڵەندیەکان لە ساڵ 1970 کۆچی خۆیان تیادا مەزراند و دوای داگیرکاری هۆڵەندیەکان و ئینگلیزەکان چەند جارێک ئەم وڵاتیان داگیر کردو. لە ساڵ 1374 کۆچی بەرامبەر بە 1954 میلادی سربەخۆیی خۆی وەرگرت. هاتنی مسلمانەکان بۆ سۆرینام. هۆڵەندیەکان کۆمەڵێک کۆیلەی ئەفریقیان هێنا بۆ ئاوەدانکردنەوەی وڵات و کۆیلەکانیان زۆر ئەچەوساندەوە و ئیشی قورسیان پێکردن و ماوەی کارکردنیان زۆر بوو. کۆیلە ئەفریقیەکان یاخی بوون لە تاو ئەو زوڵم و ناحەقیەی بەرامبەریان نەکرا. لە ژێر فەرماندەی سەرکردەیەکی مسلمان پەنایان بردا بەر دارستانەکان، لەوێوە دەستیان کرد بە چالاکی. ئەم گروپە ناوی جیوکا بوو. بەهۆی چالاکیەکانیانەوە هۆڵەندیەکان ناچار بوون دانوستانیان لەگەڵ بکەن. لە ساڵی 1972 کۆچی بەرامبەر بە 1758 میلادی هۆڵەندیەکان ناچار بوون کرێکاری تر بێنن لە وڵاتی هیند و چین و ئەندەنوسیاوە. بەمەش ڕێژەی مسلمانەکان زیادی کرد
چونکە ئەم کرێکارە تازانە زۆربیان مسلمان بوون. ڕێژەی مسلمانەکان بوو بە لە سەدا 40. هۆکاری زیادبوونی مسلمانان. یەکەم، خەڵکانێکی زۆر مسلمانە بوون و ئەهاتنە ناو ئاینی پیرۆزی ئیسلامەوە. دووەم، زیادبوونی ڕێژەی لەدایکبوون لە ناو مسلمانەکان. سێەم، کۆچی خەڵکی بۆ دەرەوەی وڵات ئەوانەی کۆچیان نەکرد لە مسلمانەکان نەبوون، ئەماش ڕێژەی مسلمانەکانی زیادە کرد. حاڵی مسلمانەکان دوای هێنانی کۆی لە ئەفریقیەکان ئەو زڵم و زۆرەی لیان نەکرا و کاری قورسیان پێکرا و هەژاری و نەخوێندەواری تیاندا بڵاو بوویەوە، بەڵام بەهاتنی کرێکارە ئەندەنوسی و هیندیەکان کە زۆربیان مسلمان بوون بەهۆی ئەوەی کرێکارە ئەفریقیەکان جارێکی تر بگەڕێنەوە بەو باوەشی ئاینی پیرۆزی ئیسلام. کرێکارە هیندی و ئەندەنوسیەکان دەستیان کرد بە کردنەوەی مزگەوت و دەنجی بانجیان لە سۆرینام بەرز کردەوە. کرێکارە هیندیەکان کۆمەڵەیەکیان دروست کرد بە ناوی کۆمەڵەی مسلمانانی سۆرینام. مسلمانە هیندیەکان هەمویان سونین و لەسەر مەذهەبی حەنەفین. لە ساڵی 1375 کۆچی هەندێک مزگەوت و قوتابخانەی ئیسلامیان دروست کرد و گۆڤارێکیان دەرکرد و زۆر چالاک بوون لە بواری بانخوازیدا. مسلمانە ئەندەنوسیەکان یەکێتی ئیسلامی سۆرینامیان دامەزراند. ئەمانیش سونی مەذهب بوون و لەسەر مەذهەبی شافعی بوون. کێشەی مسلمانانی سۆرینام. مسلمانانی سۆرینام گرفت و کێشەیان لە نەبوونی یەکڕیزی مسلمانەکان و بوونی دەماگیری مەذهب گەراییە. بە جۆرێک پەرتەوازە و ناکۆچی خستۆتە ناو مسلمانان کە هەر کەسە و بەلای مەذهبی خۆیدا ڕایەکێشێت. بوونی طریقەی قادیانی کە دزیان کردوتە ناو ڕیزی مسلمانان و بە هەموو جۆرێک خەریکی دروستکردنی دووبەرەچی و ئاژاوان لە ناو ڕیزی مسلمانان و جگە لەمەش خەریکی دروستکردنی بیدعە و خوڕافەن لە ناو مسلماناندا. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. ئەفریقیا. ئازاری مسلمانان لە زامبیا. لاپەڕا 1999. زامبیا ئەکەوێتە ناوەڕاستی کیشوەری ئەفریقیا و دەورە دراوە بەم وڵاتانە: تەنزانیا و کۆنگۆ لە باکوورەوە، لە باشوورەوە مۆزەمبیق و زیمبابۆی، لە ڕۆژهەڵاتەوە مەلاوی، لە ڕۆژ ئاواوە ئەنگۆلیا. ڕوبەرەکەی 752,614 کیلۆمەترە. ژمارەی دانیشتوان 1,126,795 کەسە. پایتەخت لۆکاسا. ژمارەی مسلمانان 563,089 کەسە. زمان ئینگلیزی زمانی فەرمیە و هەندێ زمانی تریش هەن وەکو تونجا، نیانجا، لۆزی، منبا. ئاوڕێک لە مێژووی زامبیا و گەشتنی ئاینی ئیسلام بە زامبیا. ئاینی پیرۆزی ئیسلام لە سەدەی 4 کۆچی گەشتە ناوەندی کیشوەری ئاسیا و دەستی بە بڵاوکردنەوە کرد. لە سەردەمی شیرازیەکان کاتێک ئیمارەتێکیان دامەزراند بە ناوی ئیمارەتی کانوا، بانگەوازی ئیسلامی بڵاو بووە و گەیشتە مۆزەمبیق. دواتر بەهۆی تێکەڵی مسلمانان لەگەڵ خەڵکی ئەفریقیا و دروستبوونی ئالوگۆڕی بازرگانی ئاینی ئیسلام گەیشتە مەلاوی. مسلمانەکان دەستیان کرد بە دروستکردنی مزگەوت بە درێژایی کەناراوەکانی ئەفریقیا و بە قوڵایی ئەفریقیا مزگەوتیان دروست کرد. لە سەردەمی ئیمپراتۆریەتی زنج و لە سەردەمی ئەمانیەکان بانگەوازی ئیسلامی زیاتر بڵاو بیەوە. بەم هۆیشەوە ئاینی ئیسلام گەشتە زامبیا لە ڕێگەی وڵاتە دراوسێکانیەوە وەکو تەنزانیا و مەلاوی و مۆزەمبیق. هەندێک لە هۆزە مسلمانەکان کۆچیان کرد بۆ زامبیا. جگە لەمان خەڵکی سۆماڵ و کینیا هاتنە زامبیا و نیشتەجێ بوون. ئەمەش زیاتر ئاینی ئیسلامی بڵاو کردەوە لە زامبیا. لە کاتی داگیرکاری بەریتانیەکان بۆ زامبیا و بەتایبەت کاتێک ویستیان هێڵی شەمەندەفەر ڕابکێشن لە باشووری ئەفریقیاوە بۆ زیمبابۆی، ئەو کرێکارانەی ئەو کاریانە کرد خەڵکی هیندستان و پاکستان بوون و زۆربیان مسلمان بوون و خەریکی بانگەوازی ئیسلامی بوون. کۆمەڵێک کرێکاری سۆماڵی کاریان لە بۆڕیەنەوتیەکانی نێوان دارولسەلام و زامبیا کرد و هۆکار بوون بۆ زۆربوونی مسلمانان لە زامبیا.
جگە لەمانە کۆمەڵێ خەڵکی مەلاوی بوون کاری مسۆگەریانە کرد ئەوانیش مسلمان بوون ئەمانە هۆکار بوون بۆ زۆربوونی ڕێژەی مسلمانان لە زامبیا بۆیە ئەبینی زۆربەی ڕێژەی مسلمانان لەم شارەنەدا کۆبوونەتەوە ئەلوان شیە وندۆلا ویکینو مۆفیری شنقۆڵا وشیلا وتولوشی کابرلموشی دامەزراوە ئیسلامیەکان لە زامبیا کۆمەڵەیەک دامەزراوەی ئیسلامی هەیە کە کاریان ڕێخستنی مسلمانان و بانگەوازی ئیسلامی و سەرپەرشتیکردنی مزگەوت و شوێنە ئیسلامیەکانە لەوانە یەکەم کۆمەڵەی ئیسلامی سەرپەرشتی مزگەوتەکانەکات دووەم کۆمەڵەی لاوانی مسلمان زۆربەی ئەندامی ئەم کۆمەڵەیە هیندی و پاکستانین سێم پەیوەندی ئافرەتانی مسلمان چارەم ناوەندی ئیسلامی لە پایتەخت لۆسۆکا جگە لەم کۆمەڵە ئیسلامیانە نزیکەی 19 ڕێکخراو کۆمەڵەی تری ئیسلامی هەیە لە زامبیا ژمارەی مزگەوت لە زامبیا ئەگاتە 67 مزگەوت خوێندن لای مسلمانانی زامبیا بەهۆی ئەوەی مسلمانەکان کەمینەن و حکومت دان بە مافەکانیاندا نانێت خوێندن لە وڵاتە زیاتر شارەزابوونە لە مەسیحیەت بۆیە مسلمانەکان زۆربیان منداڵەکانیان نانێرنە بەر خوێندنی حکومەت و ڕێژەی خوێندنە ئیسلامیەکان کەمە و منهەجی خوێندنەکەشیان زۆر پێشکەوتوو نییە و لە هەندێک شوێن تەنها قورئان نەخوێندرێت و بەس ئەو ئاستەنگانەی ڕوبەرووی مسلمانەکان ئەبێتەوە یەکەم نەشارەزایی زۆرێک لە مسلمانەکان لە هەندێک ناوچەدا دووەم گۆڕینی بیر و باوەڕ سێم شوکردن و ژنهێنان لەگەڵ غەیرە مسلمانەکان چارەم هاتنی تاقمە تەبشیریەکان بۆ بڵاوکردنەوەی ئاینی مەسیحی پێنجەم زۆر و بۆری کۆمەڵە و ڕێکخراوە ئیسلامیەکان شەشەم بڵاوبوونەوەی نەخوێندەواری بەهۆی کەمی قوتابخانە ئەو کارانەی پێویستە مسلمانانی زامبیا بیکەن یەکەم بڵاوکردنەوەی خوێندەواری لە ناو مسلمانەکان دووەم چاکردنەوەی مزگەوتەکان و دانانی مامۆستای باش تیاندا سێم دروستکردنی قوتابخانە و دانانی پەیڕە و ئیسلامی تیاندا چارەم وەرجێڕانی کتێبە ئیسلامیەکان پێنجەم یەخستنی کۆمەڵە و ڕێکخراوە ئیسلامیەکان تا تواناکان یەک بخرێت شەشەم دروستکردنی بنکەی ئیسلامی بۆ ئەوانەی تازە مسلمانە بن باش شارەزا بکرێن لە ئاینی ئیسلام حەفتەم پشگیریکردنی ئافرەتانی مسلمان هەشتەم پێویستە هەندێک قوتابی بنێرن بۆ زانکۆ ئیسلامیەکانی دەرەوە تا بەباشی شارەزا بکرێن بە ئاینی پیرۆزی ئیسلام خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات ئازاری مسلمانان لە زیمبابۆی لاپەڕا 204 زیمبابۆی یەکێکە لە وڵاتەکانی کیشوەری ئەفریقیا و دەورەدراوە بەم وڵاتانەی خوارەوە باکوور و ڕۆژهەڵات مۆزەمبیق لە باشوورەوە باشووری ئەفریقیا لە باشووری خۆر ئاوەوە بتسوانە و لە باکووری خۆر ئاوەوە زامبیا ڕوبەری خاکەکەی 390,580 کیلۆمەتر دووجایە ژمارەی دانیشتوان 12,382,920 کەسە پایتەخت هیراری زمانی ئینگلیزی و جگەل لە زمانی شۆنا و ئەدبیل دراو دۆلار لە 1980 سربەخۆیی خۆی وەرگرت لە بەریتانیا ئاوڕێک لە مێژووی زیمبابۆ یەکێکە لەو وڵاتانەی کە مێژوویەکی دوور و درێژی هەیە بۆ یەکەم جار هۆزی شۆنا لە سەرخاچی زیمبابۆ نیشتەجێ بوون و یەکەم شاریان دروست کرد بە ناوی زیمبابۆی گەورە لە سەدەی 15 میلادی کۆمەڵێک لە هۆزی شۆنا جیابوونەوە بە ناوی کارانجا ئەم هۆزە ئیمپراتۆریەتێکی نوێیان دامەزراند بە ناوی موانا موتابا لە ساڵی 1888 میلادی وڵاتانی ئەوروپا کەوتنە داگیرکردنی باشووری ئەفریقیا لە ساڵی 1993 کۆمپانیای ڕۆتسی باریتانی لە باشووری ئەفریقیا دەستی کرد بەسەر زۆربەی زەوی و زاریە و ناوچەیە و ناوەکەیان گۆڕی بۆ ڕودیسیا هەرچەند گەلی زیمبابۆ چەند شۆڕشێکیان بەرپا کرد دژ بەو داگیرکاریە لە ساڵی 1896 و 1897
وڵاتانی ئەوروپا پێشبڕچیان بوو بۆ داگیرکردنی ئەفریقیا دوای ئەوەی بۆیان دەرکەوت کە خاکەکەی ئاڵتوونی تێدایە. هەرێمە یەکگرتووەکان جیابوونەوەی خۆیان لە ساڵی 1898 ڕاگەیاند لە هەردوو ڕوودسیای باشوور و باکوور. لە ساڵی 1923 ڕوودسی باشوور زیمبابۆی ئێستا مستعمەرەی بەریتانی بوو، بەڵام خۆ بەڕێوەبردن هەبوو. لە ساڵی 1953 هەرێمی یەکگرتویان دروست کرد کە لە هەردوو ڕۆدیسیا و نیاسلاند کە پێک هاتبوون لە ڕۆدیسیای باشوور و باکوور و زامبیا و نیسلاند و مالاوی کە لە سەردەمی داگیرکاری بەریتانیا مامەڵێکی زۆر نامرۆڤانە و توون دەکرا بەرامبەر بە ڕەشپێستەکان. تەنانەت ڕێگری چالاکی سیاسیان لێکرا، بۆیە ڕەشپێستەکان دوو پارتی سیاسیان دروست کرد بە ناوی زابۆ و زانۆ تا بتوانن مافی زەوتکراوی ڕەشپێستەکان بجێڕنەوە و بتوانن ڕەشپێستەکان بەشدار بکەن لە حکومەتدا. بەڵام حکومەتی داگیرکاری بەریتانی زۆر بەتوندی بەرپەچی ئەو داواڕەوایی ڕەشپێستەکانی دایەوە و هەموو چالاکیی سیاسی لێقەدەغەکردن لە ساڵی 1950. دوای 3 ساڵ واتە لە ساڵی 1953 جیابوونەوە دروست بوو لە نێوان ڕوودیسیا و نیاسلاند. ڕوودیسیا داوای سربەخۆیی کرد. لە ساڵی 1969 کۆمەڵەیەک شەڕ ڕوویدا لە نێوان سپی پێستەکان کە دەستیان گردبوو بەسەر حکومەتدا و لەگەڵ ڕەشپێستەکان. دواتر سپی پێستەکان ناچار بوون دەست بەرداری حکومەت بن بۆ ڕەشپێستەکان. لە ساڵی 1979 یەکەم حکومەت لە ڕەشپێستەکان دروست بوو بە سەرۆکایەتی نەبیل مۆزوریا. هەرچەندە ئەمە کۆتایی نەهێنا بە شەڕ و ئاژاوە لە نێوان سپی پێست و ڕەشپێستەکان. دواتر پەیماننامەی ئاشتی مۆرکرا و سەرۆک وەزیران درا بە ڕۆبۆرت مۆجابی. مسلمانانی زیمبابۆی دوای داگیرکاری بەریتانی. لە سەردەمی داگیرکاری بەریتانیەکان سەرجەم مزگەوت و شوێنە ئاینیەکان داخرابوون و ڕێگریەکی زۆریان لە مسلمانەکان نەکرد بە هەموو شێوەیەک خەریکی کوشتن و بڕینی مسلمانەکان بوون و زۆرێک لە مسلمانەکانیان ناچار کرد خاک و وڵاتی خۆیان بەجێ بێڵن و ئاوارەی وڵاتانی دراوسێکان ببن. بە جۆرێک زیمبابۆی وای لێهات لە زۆرینەیەکی مسلمانەوە گۆڕا بۆ کەمینەیەکی مسلمان و بە هەموو جۆرێک ئەشکەنجە و ئازاری مسلمانانیانەدا. لە دوای دەرچوونی داگیرکەری بەریتانی لە ساڵی 1980 باری مسلمانان بەرەو باشی چوو، بە تایبەت کە بڕیاری ئازادی ئاینەکان درا. مسلمانەکان ئەم هەوڵانەیان دا. یەکەم، مسلمانەکان دەستیان کرد بە کردنەوەی سەرجەم مزگەوت و قوتابخانە ئاینیەکان. کۆلیژی دارولعیلم کرایەوە لەگەڵ زانکۆی هیراری لە پایتەخت. دووەم، دەستکرا بە وەرگێڕانی کتێبی ئیسلامی. سێم، قوتابخانەی ئیسلامیان لە زۆرێک لە ناوچەکانی زیمبابۆی کردەوە، چونکە پێشتر لە سەدا 90 منداڵی ڕەشپێستەکان نەخوێندەوار بوون. چارەم، دەستکرا بە بانگەواز بۆ ئاینی پیرۆزی ئیسلام و پێشوازیەکی زۆر باشکرا لە بانگەوازی ئیسلامی. بە زۆرێک لە ڕۆژێکدا 300 کەس مسلمانبوونی خۆیان ڕاگەیان. پێنجەم، هەوڵ درا بۆ جێڕانەوەی سەرجەم باخ و کێڵگە داگیرکراوەکان کە پێشتر لیان زەوت کرابوو. ئەمەش حاڵی مسلمانەکانی گۆڕی کە پێشتر بە زۆر هەژار کرابوون لە کرێکارەوە گۆڕان بۆ خاوەنکار. شەشەم، بازرگانە ئاساییەکان کە زۆربیان مسلمان بوون پرۆژە بازرگانەکانیان خستە ناوچەی مسلمانەکان. ئەمەش هۆکارێکی باش بوو کە بێکاری زۆر کەم کردەوە لە ناو لاوانی مسلمانان کە پێشتر بەدەست بێکاریەوە دەیان ناڵاند. هەفتەم، هەوڵ درا مسلمانەکان فێری زمانی عەرەبی بکرێن تا چاکتر لە ئیسلام شارەزا بن. ڕێگری لە بەردەم بانگەواز لە زیمبابۆی. هەرچەند کوفری عالەمی ئەیانەوێت خۆری ئیسلام بەفووی دەمیان بکوژێنەوە، بەڵام هەموو هەوڵەکانیان مایەپووچە بێت، چونکە ئەم ئاینە ئەڵڵای باڵادەست خاوەنیەتی. بە سەدەها کۆمەڵەی تەنسیری لە کیشوەری ئەفریقیا خەریکی بانگەوازن بۆ ئاینی مەسیحی. بەو هەموو پارە و پولەی هەڵیان ڕشتووە بۆ لە خشتەبردنی خەڵکی کە چینیان توانیوە بگەن بە ئامانجێکی دڵخۆشکەر. لەو ڕێکخراوانەی خەریکی بە مەسیحیکردنی خەڵکن لە زیمبابۆی، کۆمەڵەی نەدەنی بۆ بڵاوکردنەوەی نەسترانیەت، کۆمەڵەی پەیامی مەسیحی، کۆمەڵەی ئاشتی، هاوپەیمانی مژدەدەری مەسیحی، کەنیسەی چاکسازی ئەمریکی بە ملیارەها دۆلار لەو پێناوەدا خەرجەکەن
کەچی بە پێچەوانەوە خەڵکی زیمبابوی زیاتر ڕوو لە ئاینی پیرۆزی ئیسلام دەکەنەوە. لە کۆتاییدا زۆر سپاسی برای بەڕێزم مامۆستا عەبدوڵڵا گەرمیانی و کاک باوەڕ کورد و کاک ئازاد نەجمەدین دەکەم کە بەسەر ئەم کتێبەدا چوونەوە. سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين. خوێنەری بەڕێز ئەم کتێبە بە